Good morning, distinguished guests. Welcome back to the second and final day of Soliforum. We will now begin with the first panel titled, How Can Iraq Prepare for Climate Change? It is moderated by Dr. Max Kelton, Executive Director of Institute of Regional and International Studies at the American University of Iraq, Sulaimani. ماكس سكيلتون، والآن سوف يقود هذه الجلسة. صباح الخير. لدينا الأعضاء الجلسة المحترمين معنا بخصوص التغيير المناخي، ولدينا من عبد ذياب عبد الله من وزارة الموارد المائية، ومن وزارة البيئة سيد يوسف مؤيد، وأيضا كان شريكا ممتازا معا في الجامعة الأمريكية معنا في قسم التغييرات المناخية، وأيضا معنا سرين قرجرجيان وبريوبري مديرة مؤسسة التغيير المناخي في الجامعة العربية، وأيضا قد شارك معنا في الكثير من النشاطات والمبادرات. First question to the minister. We all know that Iraq faces major challenges when it comes to climate change. کاری دەبێتەوە کە پەیوەستە بە پرسی گۆڕانکاری ژینگە و ئەمەش کاریگەری دەبێت لەسەر بە هەدەر چوون و کەمی ئاو لە ئێستا و لە ئایندەیشدا. هەر چۆن بتوانین چۆن عێراق بتوانێت ئامادە بێت بۆ گۆڕانکاریەکانی کەشوهەوا ئەگەر لە ئێستا ئەگەر تا ئێستا ڕێککەوتنێکی درێژخایەنی نەکردبێت لەگەڵ وڵاتانی دراوسێ وەکو تورکیا و ئێران دەربارەی سەرچاوەکانی ئاو و پرسەکانی پەیوەست بە سنوورەکانەوە؟ چی کراوە لەسەر ئەم فایلە گرنگە لە چەند مانگی چەند ساڵی ڕابردوودا؟ ئەگەر بەڕێزتان بفەرمونون، زۆر سپاس. أنا في البدء لە سەرەتادا دەمەوێ سوپاسی خۆم و پێزانینی خۆم دەربڕم بۆ بەڕێز فەخامەتی سەرۆک کاک دکتۆر بەرهەم ساڵح بۆ ئەم دیدار ڕخستنی ئەم دیدارە گرنگە. ئەم دیدارە ڕۆڵێکی کاریگەر و بەرچاوی دەبێت کە دیقەتمان دیوە بە بەردەوامی ڕۆڵێکی باشی دەبێت و عێراق شانازی پێوە دەکات. و ئەوەی پەیوەندیدارە بە پرسیارەکەی بەڕێزتان، بە دڵنیاییەوە گۆڕانکارەکانی کەش و هەوا بە جدی شازێکی ڕاستەقینە کاریگەریە، بە تایبەتی ڕاستەخۆ پەیوەندی بە پرسی ئاوەوە هەیە. ئاو پرسیارەکە ئەگەر زیاتر دەستنیشان بکەین ئەوەیە کە ئەو پەیوەندیانە کە ئێمە هەمانە لەگەڵ وڵاتانی دراوسێدا، ئەوەی پەیوەستە ئەمە سروشتی جوگرافیای وڵاتەکەمانە کە ڕووباری دیجلە و فراتی پێدا تێت دەپەڕێت، لە دەرەوەی وڵاتەکەمان سەرچاوەکانی ئەم ئاوە هەڵدەقوڵێت و بە تایبەتی فرات 90% ئاوەکەمان لە تورکیاوە دێت. ئەمە شتێکی زانراوە. ئێران هیچ پەیوەندیکی نییە بە ڕووباری فراتەوە. بۆ ڕووباری دیجلە بەشێکی زۆری دیسانەوە هەر لە تورکیاوە دێت و لە ناوخۆی عێراقدا نزیکەی 18% لە ئێرانەوە دێت. على مناطق حيوية مهمة. بە تایبەتی لە ناوچانەی کە زۆر گرنگن وەکو ناوچەی دیالێ یا حوێزە و ڕۆژهەڵاتی عێراق. ئەم لە واقعدا لە ڕاستیدا ئەم پرسە پەیوەندیدارە بە وڵاتانی دراوسێوە و مەلەفی ئاوە. ئەمە پرسێکی دوور و درێژخایەنە، لەوانەیە لە کۆتایی ساڵانی شەستەکان و سەرەتای ساڵانی حەفتاکاندا هەستان بە جێبەجێکردنی بنیادنانی بەنداوی تیبان لە سەر ئەو ڕووبارەوە، ئەویش بە ڕێککەوتن لە نێوان عێراق و تورکیادا. بەڵام تموح هەیە کە وڵاتی تورکیا کە دەیەوێت هەموو سەرچاوەکانی ئاو بەکار بێنێت تا پێی دەکرێت خۆی سوودی لێ وەرگرێت، بۆیە ئەوان پرۆژەی گاپیان دروست کردووە و پرۆژەی گەشەپێدانی ناوچەکانی باشووری ڕۆژئاوای ئەنادۆڵ. ئەمە تموحی گەورەی تورکیایە، بەڵام بەپێی پێوەرە نێودەوڵەتەکان و بەپێی یاسا نێودەوڵەتەکان پێویستەکە. وڵاتەکان ڕێکەوتن هەبێ. ئێمە ئەو وڵاتین کە ئاو سوود لە ئەو ئاوە وەردەگرین کە لە وڵاتانی دیکەوە دێت و ئەکرێ زیانی لێ بکەین. بەداخەوە کە تا ئێستا نەگەشتین بە ڕێککەوتنێکی دەستنیشانکراو و ڕوون و وازح سەبارەت بە ئەو بڕە ئاوەی کە لە دیجلە و فوراتەوە هەیە. بەپێی پرۆتۆکۆڵ ئیمزاکراوەکان بۆ ڕووباری فورات لە ساڵی 1987 سەبارەت بە پرسی خەزنکردنی ئاو لەو بەنداوە و ئەویش دەستێوەردانی نێودەوڵەتی و سەبارەت بەو بڕی ئاوەی کە لە سنووری سووریا و تورکیا کە 500,000 مەتری مکعب، دواتر ڕێکەوتن کرا لەگەڵ وڵاتی سووریادا کە لە سا 58 ئەو ئاوە بۆ عێراق بێت لە سووریاوە. بەپێی ئەم ڕێکەوتنانە مەرجی تێدایە کە ڕێکەوتنی کاتیە، بەڵام بەردەوام دەبێت تا ئەو کاتێک کە دەگەین بە ڕێکەوتنێکی گشتی سەبارەت بە بەشکردنی ئاو لە نێوان ئەم وڵاتانەدا. بەڵام بەداخەوە هەتا ئێستا نەگەشتوین بەو ڕێکەوتن گشتگیرە. بۆ ئەوەی بگەین بەو ئاراستەیە، چەند دیدار و چاوپێکردنێکمان ئەنجام داوە. ساڵی ڕابردوو لە مانگی نیساندا ئێمە سەردانێکی دەوڵەتی ڕئیس سەرۆک وەزیرانمان کرد بۆ تورکیا سەبارەت بەم پرسە و ئێستا حالیان ئەگەرێک هەیە کە سەردانێکی دیکە هەبێ بۆ سەردانێکی سەرۆک ئەردوگان بکەین، سەرۆک ئەردوگان سەردانێکی عێراق بکات و ئەکرێت لە چوارچێوەی پرۆتۆکۆل یەکێک لەو پرسانە پرسی ئاو بێت. سەبارەت بەم سەردانە، مەلەفی ئاو مەلەفێکی زۆر گرنگ و هەستیارە، چونکە بەرژەوەندی تایبەت هەیە لە نێوان دوو وڵاتدا، هەم لە لایەنی جانبی تورکیەوە، هەم لە لایەن جانبی ئەمنیەوە، لایەنی ئابووریەوە، لایەنی بازرگانیەوە. هەموو ئەمانە گرنگی خۆی هەیە. بە تایبەتی لە ئاراستەی خۆمانەوە پێویستەکە هاوسەنگیەک هەبێت، بە باشی دەراسی ئەم حاڵەتە بکەین بە شێوەیەکی ورد دقیق. ئیشمان لەسەر ئەم پرسە کردووە، ئەوش بە ئاماگی لەگەڵ وەزارەتی دەرەوە و پێمان وایە کە هەنگاوێک ئەبێت بەرەو ئەمان. هەروە لەگەڵ وڵاتی دراوسێمان ئێران ئەمە گوتمان کە ڕاستە ڕێژێکی ئەو ئاوەیە کە دێتە عێراقەوە لە سا 18ەیە، لە بەشێکی زۆری بۆ ڕووباری دیالێ، ڕووباری سیروان، بەشێکی سەرەکی بەنداوی دەربەندی خان، چەند بەنداوێکی لەسەر دروست کراوە لەسەر ڕووبارەکەدا لە دیوی ئێرانەوە. هەروە هەندێک مەجال هەیە کە دەکرێت گۆڕانکاری تێدا بکرێت بە ئەوەی پەیوەندی دەرە بە بەنداوی دەربەندی خان و بەنداوی حەمرینەوە بە ئاراستەی حەوزەکانی دیکە. ئەمەش ئاماژەیەکە بۆ کە ئەمە گفتوگۆ و حیوار لەگەڵ وڵاتی دراوسێمان ئێران دەکەین لەسەر ئەم پرسە و ئێمە سابتین. ڕێژەیەکی دەستنیشانکراوە هەیە کە ڕێکەوتنی جەزائیر کە تا ئێستا ئیشی پێ نەکردراوە، بەڵام ئەکرێت لەلایەن وڵاتی دراوسێمان. بەڵام ئێران، وڵاتی دراوسێمان ئێران، تاکی دەکاتەوە لەسەر بەکارهێنان و سوود وەرگرتن لەم ڕێکەوتنە. ئەم پرسە پێویستەکە پرۆتۆکۆڵێک یا پێچ هەبێت لە چوارچێوەی پرسی ئاودا، هەر چونکە ئەو ئەوانەی بەسەر چەند سنوورێکی بڕدا دەپەڕێت، نزیکەی 40 دۆڵ و چەمی تێدەکەوێت بە ڕێژێکی زۆری. واقعی ئەوە کە من پێی دەڵێم بەداخەوە ئەنجامی ئەو دوای ڕێکوتنی جەزائیر ڕوویدا ئەوەیە کە سنوورە ڕووبارەکان. لە شەت عەرەب و ڕووباری کارون تەواو بووە بە ڕووبارێکی ئێرانی بە تەواوی لە ناو خاکی ئێراندایە. گفتوگۆکردن لەسەر ئەم ئاراستەیە زۆر جار تەنانەت لەو کەسانیش کە پسپۆرن، ئەوانە ڕێکخراوەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان، ئەوان پێیان وایە ئەم ڕووبارە ڕووبارێکی ئێرانییە، هێزی بۆیە ئێمە من لەم ڕوانگەیەوە قسەم لەگەڵدا کردوون، هەروەها بە سوود وەرگرتن لەو ڕێککەوتنە کە دەقێک هەیە، پرۆتۆکۆڵێک یا پێچەیەک تایبەت کە باس لە شەت العەرەب دەکات. لەم چوارچێوەیەدا من لەم گۆشەیە نیگای هەوڵمدا ئەم پرسە باس بکەم و ساڵی ڕابردوو گەشتین بە ئەنجامێکی ئیجابی ئەرێیانە کە ڕووباری کارون بکرێتەوە لە ماوەی هاوینی ڕابردوو، ئەمە کاریگەریی ئیجابی باشی بوو لەسەر سەقامگیری ناوچەی شەت العەرەب. بەڕێز ئایا کردنەوەی ڕووباری ئارون بەهۆی نەتیجەی گفتوگۆکانەوە بوو یان بڕیارێکە بوو کە لایەنێک وەکو نیەتباشی خۆی ئەوەی ئەنجامدا؟ پێم وابێ لە واقعدا کردنەوەی ئەو ڕووبارە ئێمە پێشووتر ئامانجەکە ئەوە بوو چونکە سنووری عێراق لەگەڵ سنووری ئاوەکانی ئەو ناوچەیە ئێران بۆ زیاد کرد. ئەمە کاریگەری لەسەر شەت العەرەبە کە ئەمە ڕووبارێک بوو بە تەواوی ڕووبارێکی عێراقیە، لە ئێستا ڕووبارێکی هاوبەشە بەپێی ئیتفاقەکە کە دەبێت بە ڕووبارێکی هاوبەش. ئەو کاتە مەجالی گفتوگۆ و مناقەشە دەبێت کەمتر دەبێت. ئێمە ئەو شتەمان بەدەستەوە نامێنێت، با بڵێن یا هۆکارانمانم بەدەست نامێنێت کە بتوانین قەناعەت بە لایەنی بەرامبەر بکەین و کەمتر ڕێکەوین لەوەی کە پێشتر لەسەری ڕێکەوتین. بەڵام ڕووبار ئێمە پێویستمانەیە کە ژینگەی شەت العەرەب بپارێزین، پێویستەکە بڕێکی ئاوی شیرین هەبێ کە لەو ڕووباری کارونە دەڕژێتە ناو شەت العەرەبەوە و ئەمە کۆنفرانسی چوارەمی ئاومان دەبێت ئینشەڵا لە بەغداد. وەفدێکی گەورە لە لایەنی وڵاتی ئێرانەوە بە هاوکاری وەزیری وزە و سەرچاوەکانی ئاو بەشداری تیادا دەکەن و هیوامان وایە کە بتوانین ئەم کردنەوەی ئاوی ڕووباری کارون بەردەوام بێت بۆ ئەوەی بتوانین ئەو زەختەی کە لەسەر شەت العەرەب هەیە کەم بکەینەوە و جۆرێک لە نەرمونیانی هەبێت بۆ ئیدارەکردنی سەرچاوەکانی ئاو بە شێوەیەکی ئاسانتر. زۆر سپاس دەست بەڕێز جەنابی وەزیر. دواتر دەگەرین لات بۆ هەندێک پرسیاری تر تایبەت بە حکومڕانی سەرچاوەکانی ئاو. دەمەوێت بەڕێزتان پرسەرتان لێ بکەم کە ئێوە سەرپەرشتی هەوڵەکانی وەزارەتی سەرچاوەکانی ئاو دەکەن بۆ خۆگونجاندن لەگەڵ پرسەکانی گۆڕانکاری کەشوهەوا. دەزانین لە چەند ساڵی ڕابردوودا چەند هەوڵێک دراوە لەلایەن وەزارەتی ژینگەوە بۆ ئەوەی کە ڕۆڵی سەرکردایەتی هەبێت لە پرسی پەیوەست بە ژین گۆڕانکاری کەشوهەوا و ژینگەوە. ئەگەر بەڕێزتان بتوانین بە زۆر بە سادەی پێمان بڵێن ئایا بیرۆکە سەرەکیەکان چین لە ناو کرۆکی ئەو ستراتیجەی کە کاری ئەو لەوێتەکان چین، هەروە وەکو بەشی دووەمی پرسیارەکە و ئەمە چۆن finance دەکرێت، پاڵپشتی دارایی چۆن بە دابین دەکرێت و چۆن وەبەرهێنانی تیادا دەکرێت لە ڕوانگەی مێژوویەوە وەزارەتی ئاو ژینگە ئیتر وەزارەتی سەرچاوەکانی ئاو بێت یان وەزارەتی ژینگە وەکو پێویست پاڵپشتی دارایی نەکراوە. ئەگەر بەڕێزتان بتوانن باسی لایەنە دارایەکەی یان پاڵپشتە دارایەکەی سەرچاوەکانی ئاو بکە و ژینگە بکەیت. زۆر سپاس بەڕێز مایک. ئەوەی پەیوەندیدارە بە پرسی بەڕێوەبردنی گۆڕانکاریەکانی کەشوهەوا لە لایەن وەزارەتی ژینگە. وەزارەتی ژینگە وەزارەتێکی گرنگی نیشتمانیە، وەکو منەسق وەکو ڕێکخەر و هەماهەنگیکار لەسەر ئاستی نیشتمانیە کار دەکات بۆ خۆگونجاندن لەگەڵ گۆڕانکاریەکانی کەشوهەوا و پەیوەندیکی باشی هەبێت لەگەڵ هەموو وەزارەتە پەیوەندیدارەکانی دیکە. و هەر سەبارەت باس لە پلانی ستراتیجی دەکەین بۆ گۆڕانکاری کەشوهەوا، هەروە ئێمە وەرەقەی NDC مان هەیە، وەرەقەیەکی نیشتمانیە، پلانێکی نیشتمانی سەبارەت بە بەشداریکردنی هەموو وەزارەتەکان. و بە هاوکاری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی کە تەسدیق کراوە لە ساڵی 2020 بۆ 2020. ئەم وەسیقەیە گرنگێکی زۆری هەیە. وەکو بەڕێزتان دەزانن، گۆڕانکاری کەشوهەوا گرنگ پرسێکی گەورە و گرنگە لەلایەن جەنابی وەزیرەوە پێویست پەیوەندیدارە. بەڕێزیان وەزیر باسی لەوە کرد کە ڕاستەخۆ پەیوەندیدارە بە پرسی ئاو، هەروە پرسی ئاوی وزە و دارستانەکان و ئەولەویەتەکانی کارە لە پێشینەکانی دیکەش، هەروە مەسەلەی پرسی خۆراک و بوونەوەرە ژیانەوەکان لەو ناوچانەی کە لە دارستانەکانن، دارستانەکانی کوردستان، ئەهوارەکان لە باشووری عێراق. ئێمە بەردەوام دەبین لە وەزارەتی ژینگە کە وەسیقەیەکمان نەبێ، نووسراوێک بە هاوپێچێکی گرنگی دەزانین. ئەو MDC، ئەو وەرەقەیە خطەیەکی پلانێکی نیشتمانی خۆ گونجاندنە لە سەرجەم کارتەکانە. هیوامان وایە کە لە 29 مانگی ئایندەدا کە زیاتر ئیش لەسەر ئەم وەسیقەیە دەکرێت، لەسەر ئاسایشی خۆراک، ئاوی پاکژ، مەسەلەی پرس و گەشت و گوزار و فرەچەشنەکردنی ئابووری وڵات. ئەمە زۆر تەرکیزمان لەسەرێتی، هەروە نوێکردنەوەی مەنهەجەکانی خوێندن. لە ڕاستیدا ئەم سەرکردایەتی ئەم مەلەفە دەکەن لەلایەن بە سەرپەرشتی وەزارەتی ژینگە، بەڵام بە هاوکاری هەوڵە نیشتمانیەکان و ئەندامێتی هەموو وەزارەتە پەیوەندیدارەکانی دیکە لەسەر ئاستی وەکیل وەزیریشدا، هەروە بە ئامادەیی و حکوومەتی هەرێمی کوردستان و وەکیل وەزیرەکان زۆر ئاڵنگاری لە بەردەمماندا. ئینشەڵڵا خوا یار بێت لە ماوەیەکی نزیک، کەمتر لە مانگێکدا، ئیش لەسەر استراتیژە گرنگەکان دەکەین. یەکێ لەوانە نووسراوی کەمکردنەوەی کاریگەریەکانە. ئەویش پلانێکە کە چەند پلانێکی لە دەست گرتووە لە دەرچوونی ئەو غازە زیان بەخشانێکە هەن، هەروە تەکنەلۆژیای نوێی پێداویستە تەکنەلۆژیەکان عێراق، چ تەکنەلۆژیەکی پێویستە، چیمان پێویستە لەو داهێنانان پێداویستە تەکنەلۆژیەکان بەپێی چوارچێوەی ڕێککەوتنی پاریس. هەروە نووسراوێکی دیکەمانەیە کە بەرنامەجێکی هەرێمایەتیمانەیە کە عێراق پێویستی بە پرۆژەی گرنگی. یەکێک لەو ئالەتە گرنگانەی کە سندوقی ژینگەیی سەوزە. هەروە وەسیقێکی دیکە نیشتمانی گرنگمانەیە بۆ زانینی کەرتە تایبەتەکان، بتوانین متابعەی ڕۆڵی کەرتی کەرتە جیاوازەکان بکەین کە بزانین التزامات و پابەندەکانی ئێمە چی بەپێی ڕێککەوتنەکانی پاریس، بەپێی داخوازیەکان. ئینشەڵڵا ئێمە لە میانی لە ساڵی ئایندەدا پێویستەکە وڵاتەکان پێکەوە ئەو وەرەقەی MDC نوێ بکرێتەوە و ئینشەڵڵا کاتێکی کەمیشمان ماوە لە بەردەم ئەوەدا. هەموو ئەمانە پابەندبوون و استراتیژی و پلانی نیشتمانین. وەرەقەیەکی گەشەپێدانی نیشتمانیمان هەیە، یەک chapter ی تایبەتی تەرخان کراوە بۆ گۆڕانکاری کەش و هەوا و وەسیقە و نووسراوی گرنگی دیکەمان هەیە، پرسی دیکەی وەکو ڕۆڵی گەنجان و استراتیژی دیکە کە چۆن گەنجان بەشداری پێ بگرێت لە کارەکانی پەیوەست بە گۆڕانکاری کەش و هەوا. هەروە ئەگەری لە مؤتەمەری ئاو یان کۆنفرانسی ئاودا زیاتر تەرکیز بخرێتە سەر زیاترکردنی شەفافیەت و ڕۆڵی گەنجان و منداڵان بە کاریگەری گۆڕانکاری کەش و هەوا. هەروە پابەندەکانی ئێمە بە پرسی وزەوە، خۆتان دەزانن عێراق، اقتصادی عێراق تا ئێستا پشت بە ئابووری نەوت و غاز دەبەستێت، بەڵام پێویستمان بەوەی ئابوورەکەمان هەمە چەشنە بکەن. کاک دکتۆر یوسف، پرسیارێکم هەیە، ئەگەر تۆزێکی زیاتر فشارت لێ بکەم دەمەوێت. یەکێ لەو نیگەرانیانەی هەمانەوە لە دامەزراوەکەمان ئەوە کە کاتێک کە قسە لەگەڵ وەزیری ژینگە دەکەین، هەستی ئەوەی کە استراتیجیەکەیە بە چەند ئاراستەی جیاوازدا، چەندین document ی استراتیجی جیاواز هەیە. لە ڕوانگەی منەوە، ببوورە، لە ڕوانینی خۆمەوە وای دەبینم، هەست ناکەم ئەولەوێتێک هەبێ. پرسیارم لە تۆ کرد ئەولەوێتی ئێوە چییە؟ هەست ناکەم ئەولەوێتێک، چۆن بۆ بتوانین ئەولەوێتەکە دەستنیشانکەین و پاڵپشتی دارایی بۆ دابین بکەین؟ سپاس دەکەن. دەزانین ئەمە پرسێکی زۆر ئاڵۆزە، بەڵام لە واقعدا ئەمە وەزارەتێکی بچووکە، وەزارەتێکی گرنگە. پێویستەکە هەستێکە بێت کە تەرکیزێک تێی دەستنیشانکراوتان نەبێت، ئەولەوێتێکی خۆتان نەبێت. بەڵێ، بەتاکید ئێمە مەسلەی ئەم ئاسایشی خۆراک. و گۆڕانکاری کەشوهەوا، هەروەها گۆڕانکاری لە و فرەچەشنکردنی ئابووری وڵاتەکەمە. وەکو بەڕێز باس لەوە کرد کە ئێمەمانێ سەرچاوەکانی ئاو، سەرچاوەکانی وزە و دارایی ئاڕاستە بکرێت بۆ خزمەتکردنی وەزارەتی ژینگە و ژینگەی وڵاتەکەمان. لە ئێستادا لە ڕاستیدا ئێمە بەرەو پێشچوونی باشمان هەیە لە گۆڕانکاری ژینگە. دەزانین خواستێکی سیاسی هەیە لەلایەن سیاسەکانەوە کە دەیانەوێت بڕیاری باش لەو ڕووەوە بدەن، بەتایبەتی لە بواری کشتوکاڵ و فرەچەشنکردنی ئابووری و ئابوورییەکی سەوز و کشتوکاڵێکی سەوز و درێژخایەن. زۆر سوپاس. دەچم بۆ لای بەڕێز سەلیم کە لە دەستپێشخەری عەرەبی کار دەکات و هەوڵێکی باشی هەیە لە بواری حوکمڕانی ژینگەییدا. هەمیشە دەوترێ هەموو لەگەڵ گۆڕانکاریەکانی کەشەوە یان ئەمانەوێ پرسەکە بە پرسێکی ئاسایشی بکەین، وەکو هەڕەشەیەک ببینین بۆ یان وەکو کێشێکی تەکنیکی تەماشا بکرێت. ئەمە کێشێکی تەکنیکیە و ئەگەر تەکنۆلۆژی باشمان هەبێت توانین چارەسەر بکەین. بەڵام توێژینەوەکانی ئێمە لە ئایریس بە هاوکاری ئینستیتیوتی ئاشتی نەتەوە یەکگرتووەکان لە چوارچێوەی عێراقیدا پەیوەندی بە حوکمڕانیەوە هەیە، بۆمان دەرکەوتووە کە پەیوەندی نێوان بەڕێوەبردنی ژینگە و حکوومەت نەک تەنها پرسێکی سیاسییە. ئەمە دەزانم ئەمە تەرکیزی کاری ئێوە لە دەستپێشخەری عەرەبیدا لە چوارچێوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقادا تەرکیزی ئێوەیە. ئایا حوکمڕانی ئاو و حوکمڕانی و سیاسەکان چۆنە بۆ ژینگە؟ بەڵێ، دەست خۆش، خۆشحاڵم کە لێرەم. سوپاس بۆ پرسیارەکەت ماک، خۆشحاڵم کە لێرەم. ئێمە لە دەستپێشخەری عەرەبی تەماشای ئەوە کەین تەرکیز دەخەنە سەر دۆزینەوەی و چارەسەرکردن و شیکاریکردنی پەیوەندی نێوان ژینگە و سیاسەت. ئەم دوانە لە یەکتردا نەبڕاون. ئەمڕۆ ئەو پرسانە کە هەن پرسی سیاسین، لەو ڕێگەی لە شێوازی بەڕێوەبردن و مامەڵەکردن لە سەرچاوە سروشتەکان وەکو ئاو بۆ نمونە، پەیوەندی بە سیاسەتە جیاوازەکانەوە هەیە، پەیوەندی بە ممارەسە کەلتوریەکانەوە هەیە، هەروەها چۆنێتی داڕشتن و گەشەپێدانی سیستەمەکانی وزەی ئێمە، هەموو ئەمانە پرسی سیاسین. هەروەها بۆ ئەو باشتر تێگەیشتن لەم پرسە ئابووری سیاسیانەی کاریگەری لەسەر ژینگەمان دەبێت. ئێمە خۆشحاڵین کە دەمەوێت چیرۆکی هودا بگێرمەوە کە کچێکی تەمەن 24 ساڵە، هەروەها جوتیاریشە، خەڵکی حەویجەیە، کە بە هاوڕێکانمان لە Norwegian Refugee Council چیرۆکێکی خۆی گێڕاوەتەوە کە دەڵێ ئەگەر ئەم بارودۆخە ئاوا بەردەوام بێ ئەوا کشتوکاڵ نامێنێت، کشتوکاڵ بارودۆخی خراپ، چونکە ئەگەر ئاو نەبێت ئێمە چۆن بتوانین ئاوی خاکەکەمان بدەین؟ ئێمە پشت بە کشتوکاڵ دەبەسین بۆ ئەوەی داهاتی خۆمان بەدەست بێنین. و ئەمە دەزانین زیاتر لە 25 کرێکارەکانی ئەم وڵاتە لە بواری کەرتی کشتوکاڵدا کار دەکەن نەک لە بواری نەوتدا. بە هەمان شێوە سەمیرە لە مووسڵ دەڵێ، باسی چیرۆکی خۆی لە مووسڵ دەکات، دەڵێ ئەو ئابوو بوو بە هۆی ئاوارەی، بوو بە ئاوارێکی ناوخۆ بۆی ململانێکان و شەڕەکان و گەڕاوەتەوە مووسڵ بۆ جوتیاری بکات لەگەڵ دوو مناڵەکەی، بەڵام بینیەتی بەرهەمی کشتوکاڵەکەی کەمی کردووە، ئەڵێ نازانم چی بکەم، هەستەکەم ون بووم، ناتوانم خاکەکەم بەجێبێڵم، ئەوە تەنها سەرچاوەی داهاتی منە. ئەمانە دەنگی هودایە، دەنگی سەمیرە و دەنگی خەڵکەسەکانی دیکەن کە باجی ئەم ململانێیانە دەدەن کە پێویست بەوەیە چارەسەر بدۆزینەوە. ئەگەر بگەڕێنەوە سەر پرسیارەکەی بەڕێزتان کێشەکانی ئاو سەبارەت بەو هاوڕێیان کە باسی ئەوەیان کرد، ئەمڕۆ بەڕێز جەنابی وەزیر ڕاپۆرت ئاماژەی بەوە دا کە سەرچاوەکانی ئاو کەمی کردوێتەوە، 70 ملیار بلیۆن مکعب کەمی کردووە لە ساڵی 2022 دا. هەروە بەرپرسێکیان گوتی ئەو ئاوەی کە لە ڕووبار و دیجلە و فراتەوە دێت کەمی کردووە، نزیکەی 17% کەمی کردووە لە ساڵی 2023 دا بەربەراورد بە 10 ساڵی ڕابردوو. ئەم کەمکردنەوەی ئاوە ئاکامی خراپی دەبێت لەسەر تەندروستی گشتی، لە بەرهەمی کەمکردنەوەی بەرهەمی کشتوکاڵی، ناسەقامگیری سیاسی، ململانێی ناوخۆیی و هەرێمایەتی و خراپ بەکارهێنانی سەرچاوەکان و دەستکەوتی سیاسی. بۆیە پێشنیار ئەمە دەکەین کە حکوومەتی عێراقی هەنگاوی خێرا بگرێتە دەست و وەبەرهێنان و ژێرخان بە تەنها بەس نییە، چونکە پرسی ئاو ئەگەری هەیە قورستر بێت. دابەشبوونی کۆمەڵایەتی قوڵتر بکاتەوە و ناسەقامگیری زیاتر بکات، ئەمەش ئەمن و ئاسایشی عێراق دەخاتە مەترسیەوە. بەڵام پێویستەکە لایەنە سیاسەکان ئەمڕۆ زۆر بە گرنگی بیر لە پرۆسەی دوای جەنگی عێراقی بکەنەوە، نەک تەنها دۆزینەوەی چارەسەری تەکنیکی، بەڵکو چارەسەر سیاسیش بدۆزنەوە. ئەگەر بتوان بەردەوام بم سەبارەت بەو ئاڵنگاریانەی ئەو کێشانەی کە هەن، ئێمە وەکو think tank و زانکۆکان بۆمان دەرکەوتووە کە توێژەر و خەڵکە داڕێژەرانی سیاسەت بۆمان دەرکەوتووە چارەسەرە سەرەکیەکان. ئێمە وڵاتەکەمان بە تایبەتی کە تەماشای عێراق دەکەین، بە تایبەتی عێراق و قەیرانی ئاوی عێراق دەبێتە هۆی گەرمبوونی ژینگە و نەبوونی ئیش و پیسبوونی ژینگە و توندوتیژی و فاکتەرێکی هەرێمایەتی هۆکاری دەرەکی هەیە، وەکو بەڕێز جەنابی وەزیر باسی کرد، وەکو ڕووباری دیجلە و فرات. ئەم ڕووبارانە لە چەند وڵاتێکا تیا دەپەڕن و هەر وڵاتە بەشی خۆی لێ وەردەگرێت. ڕووبارە سەرەکەکانی عێراق چەندین ڕێکەوتن ئیمزا کرا لەگەڵ وڵاتانی دراوسێدا، بەڵام هیچ لەوانە لە بواری واقعدا جێبەجێ نەکراوە. تورکیا و سووریا و ئێران بەشێکی زۆری ئاوەکەیان بەخۆیان بردووە و سیاسەتی خۆیان هەیە بۆ بەنداوەکان. ئەمە کاریگەریە بۆ لەسەر هەم بڕ و هەم جۆری ئەو ئاوەی کە دێتە عێراق، و ئەمە بۆ بۆی ناسەقامگیری سیاسی و ململانێی سیاسی و بەتایبەتی ئەو پرۆژانەی کە پەیوەندیان بە بەڕێوەبردنی سەرچاوەکانی ئاوە هەیە. هەروەها بە دڵنیایەوە ئەمەش هۆکارێکە کاریگەری لەسەر گۆڕانکاری کەشوهەواش دەبێت، گۆڕانکاری ژینگەیی دەبێت. ئەمە دەبێتە هۆی کەمبوونەوەی ڕێژەی بارانبارین و وشکە ساڵی و کەمبوون قەیرانی زیادبوونی قەیرانەکانی ئاو. بە دیاریکراوی زیان گەیندن بە دامەزراوەکانی ئاو و خراپی جۆری سیانەکردن و خراپی بەڕێوەبردن و ئیدارەدان و دووەم گەشەی عێراق لە ڕووی نەوتەوە بە هەمان شێوە بۆتەوەی خراپکردنی قەیرانی ئەتەوەتی لە باشوور، وەروەها ئەو شارستانی خێرایە کە عێراق بە خۆیەوە بینێ و بێتە هۆی زیادکردنی خواست لەسەر ئاو و ئەم وڵاتە ڕژی دانیشتوانی ناوەڕاستە زۆر بە خێرایی گەشاکە و زیادە بێ، و تایبەتی لە 2018 ئێمە بینیمانە و کێشە ڕوویاوە. ئێمە بزاڤی تشرینمان هەیە لە عێراقەوە، من لە لوبنانەوە هاتووم، هەمیشە باشوور هاوشێوەی تونس ئەبینی بە هەمان شێوە کێشەی و عێراقی حکوومەتی عێراقی لە بەسڕە و بە هەمان شێوە کە ئاو لەوێ پیس بووە، بەڵام تا سەرەکە نەگیراوەتە بەر و بۆتە هۆی هەوەی کە سەدان هەزار دانیشتوان داخلی خەستەخانەکان کراوە. نەمە کێشەیەکی تەندروستی گشتیە، کێ بێ بەرپرسیار بێ لەوە وەرپرسینەوەی لەگەڵ بکرێ؟ ئەمە هۆکاری نێودەوڵەتی وەروەها نیشتیمانی، بەڵام ناکرێ هەمیشە گلەی لە وڵاتانی دراوسێ بکەین و لە وڵاتانی تر و شوێنەکان تری بە هەمان شێوە کێشەکە ئەو شێوەیە. زۆر سوپاس بەڕێزتان بۆ تیشکی خستنە سەر بابەتی حکومڕانی و سیاسەت لەم بابەتە ئاڵۆزەیە. دکتۆر سامیحیش بە هەمان شێوە لەگەڵ ئێمەیە لە ئایرس و بە تایبەتی قسەکردن لەگەڵ پسپۆڕانی ئاوە، کە جەنابتان مانایەکمان پێ بدەن یاخود وازانێت چەندین فاکتەر و هۆکار هەیە لە ڕۆڵیان هەیە کاتێک کە باس لە کەمی ئاوەکەین، تا چه ئەندازەیەک گۆڕانکاری کەش و هەوا بەشێکە لەم هۆکارە. بۆ ئێمە بە بابەتی سنوور بڕمان هەیە، بابەتی نیشتیمانیمان هەیە و پرسەکانی گۆڕانکاری کەش و هەواشمان هەیە. ئەمە چۆن کاریگەری هەیە بە شێوەیەکی کۆنکرێتی لەسەر ئاستەکانی ئاو لە ماوەی دەیەی داهاتووە؟ ڕاستە، زۆر سوپاس بۆ ئەم ڕێکخستنە نایابەی ئەم دیدارە. لە ڕاستیە بە ئێمە بینەوە دواوە تەماشای وێنە گەورەکە بکەین. ئێمە باس لە سیستمێکی ئاڵۆز دەکەین لێرە و گۆڕانکاری کەش و هەوا سیستمێکی ئاڵۆزە. لەبەر چەندین هۆکار. بۆیە گەر تەماشای 2 لەسەر 3ی پاشەکەوتی نەوت بکەین، لە پێنج وڵاتە هەیە لەم ناوچەیە، عێراق لەسەر و هەمویانەوەیە. ئەمە وەکو چەکێکی دوو لایەنەوە، لەلایەکەوە مەسەلەی داراییکردن و پارەدارکردنی بابەت وڵاتانە بۆ ئەوان زۆر ئاسانە بۆ پەرەپێدان، بەڵام لایەکەشەوە ئەمە بینی تۆ دەردانی کاربۆن دایۆکساید و هەروەها دەردانی غازە گەرمەکان هەیە بە ناو بەرگە هەوا، وەکو بەڵێ ئەبینی کە پەراوێزێک لە مەترسی هەیە بۆ وڵاتانەی کە دەوڵەمەندن بە سەرچاوە سروشتیەکان، کە پێنج هێندە گەورەترە لەوەی کە وڵاتانی کە ڕووبەڕووی بنەوە. ئەگەر تەماشای سەرچاوەکانی ئاو بکەین، ناوچەی باش ڕۆژهەڵ ناوەڕاست و باکووری ئەفریقا کە بەشێکن لێی، ئەمە 6% دانیشتوانی گۆی جیهان پێگەهێنێ، بەڵام 2% ئەم وڵاتانە سەرچاوی ئاوی سازگاری خواردنەوەیان هەیە. ئەمە شتێکە ئەبێ بیری لێ بکەینەوە، بە هەموو زانیاری پێکەوە تێکەڵ بکەین. ئەوە لەسەر یەک لە یەک شوێنە دایەمرێ. ئێمە چوار ئاڵنگاری سەرەکی و گەورەمان هەیە. یەکەمیان ئاسایشی خۆراکە، چونکە کشتتوکاڵیش بە هەمان شێوە کاریگەرە بێ. ئێمە زانین کە 80% سەرچاوەکانی ئاو کشتتوکاڵ بەکاریە بەکاریێنێ. ئەوەی تریشیان لە ڕاستیە تێکچوونی ژینگەیە و پێویستمان بە کاری زیاترە بۆی کە ئاگایەکمان لە ژینگەش بێ. ئاڵنگاری سێیەمیان لە ڕاستیە بربەستکردنی سیستمی ئابووری ئێمە بۆ ماوەی درێژخایەن و ڕاستیە ئەمە وابین کە ئابووریەکی ئێمە ناجێگیریشمان هەیە. لە هەمان کاتە گۆڕانکاری کەشوهەوا لەسەر و هەمووی ئەوەیانەوە وەکو ئاڵنگاریی دەرەکی هەموو سیستمەکەی تێکگاوە. وەکو پرسیارێک، ئێمە زانیاری باش و داتای باش و تۆکمەمان لەسەر گۆڕانکاری کەشوهەوا هەبێ و بە قوڵی تەماشای بابەتەکە بکەین، بەڵام بەداخەوە ئێمە داتای باوەڕ پشتپێنەپەستراومان هەیە و هەروەها کاریگەری فعلی گۆڕانکاری کەشوهەوا لەسەر عراق چییە؟ هەر لەبەرەوە ئێمە هەرێ جارە ئەڵێین دەریاچەی ساوا ڕێژە ئاوی زۆر کەمی کردەوە بەهۆی گۆڕانکاری کەشوهەوا. ئەمە دەریاچەیەکە مرۆڤ دروستی کردووە و پشت بە ئاوی ژێرزەویە بەستێ. لافاو لە هەولێر بەهۆی گۆڕانکاری کەشوهەواوە نییە، لافاو لە هەولێر بەهۆی پلانی خراپی شارستانیەوەیە. ئێمە نکۆڵیەوەنەوە ناکەین کە گۆڕانکاری کەشوهەوا لێرە، بەڵام پێویستە ئێمە عەقڵانی تر بین و پێویستە ئێمە بەڵگەی زیاتریش لەبارەیە وەربگرین و تاکە زانیاری کە ئێمە هەمانە و لە هەموو شوێنێکە گۆڕانکاری کەشوهەوا کە عراقێکێکە لەو پێنج وڵاتانەی کە زیاتر کاریگە بن بە گۆڕانکاری کەشوهەوا، لە سەروی ئەو پێنج وڵاتەوە، بەڵام ئێمە بنەمایەکی زانستی تۆکمەی نییە. بۆ ئێمە ئاگادار بین کاتێکە بەم لەگەڵ جۆ زانیاریاکەین، ئەگەر تەماشایەکی قوڵی ئەو داتێکی کە هەمانە یا ئەوەتام داتایانە پاڵپشتی کراو نین، درێژخایەن نین، یا بە شێوەیەکی بەردەوام ڕێک نوێ دێت نوێ ناکرێنەوە. هەر لەبەر ئەوە بینین لە یەک وەزارەتە، لەژێر یەک وەزارەتە، یەک ژمارە بۆ هەمان بابەت بینی، چەندین ژمارە بینی چەند لە نێو چەندین بەڕێوبەرایەتی جیاوازە. هەر لەبەر ئەوەیە ئێمە بێ گۆڕانکاری کەشوهەوا وەکو ئاژەڵێکی نوێ تەماشا بکەین، نازانین چۆن ڕفتاری لەگەڵ بکەین. بۆیە بێ وریابین و بەرهێنانی زیاتر بکەین، بکەین لە توێژینەوەی تۆکمە و زانستیە. مەترسیەکە مەترسی سنوور بڕە، مە سنووردار نییە بۆ تاکە وڵاتێک، ینی هەموو ئەم ناوچەیە کاریگەر بۆ بە گۆڕانکاری کەشوهەوا. بەڵام چۆن مامەڵە لە گۆڕانکاری کە هەندێک جارە بینین کە ئێمە لەسەر ئاستی دەوڵەت لە عێراقا تەرکیزەکەی لەسەر وێنە گەورەکە، بەڵام ئێمە تەماشای وێنە لاوەچەکە و تەفاسیلیش ناکەین. ئەبێ تەماشام لێ نەکەن بۆی چارەسەریا بکەین. و ڕاستیە ئەمە پشکی شێری هەیە. ئەوەی کە پشکی شێری هەیە کارن سەرچاوەکانی سەرچاوی ئاو کەرتی کشتتوکاڵە. ئێمە زانین کە حکوومەت باشترین هەوڵی خۆیە، بەڵام لە هەمان کاتیشە ئێمە سوتەمەنی لە حکوومەتەوەیەت، سەرچاوەی دارایی حکوومەتە بۆ وەزارەتەکان و ئەمە کێشەکەیە. ئێمە تەنها 1% هەیە تەنها بۆ وەزارەتی سەرچاوە ئەساسەکانی ئاو و کشتوکاڵ دابین کراوە. هیچ مانایەک نییە ئەمە بۆ پلانی ستراتیژی. ئەمە بەجیا لە وێنە گەورەکە. بۆ نمونە ئەگەر بینە سەر بابەتی حکومڕانی، یاکۆ پێ خۆش بێ ئێمە لە گەڕی دۆما باس لەو بابەتە بکەین، ئەگەڕێینەوە سەر بابەتی حکومڕانی، بەڵام توانیوتە لەبارەی حکومڕانیەوە شتێ باس بکەی. من دەریاچەی ساوە بکارین بۆ گەڕانەوە بەلای بەڕێز وەزیر. دکتۆر سامح باسی لەوە کرد کە زۆربەی جار دەریاچەیەک و دەریاچەی ساوە یا دەریای نەجەف ئەمانە ونەبن، دیار نامێنن بەهۆی گۆڕانکاری کەش و هەواوە. ئەمە پەیوەندی ئەمە لەبەرەوەی کە لێدانی بیر وەخوکردنی ئاوی ژێر زەوی بە شێوەیەکی باش ڕێک نەخراوە. ئەگەر بێت و ئێمە تەرکیزەکەمان بخەینە سەر ئیدارەدان و بەڕێوەبردنی ئاوی ژێرزەوی بۆ ڕێکخستنی بەکاربردنی ئاو، بەکاربردنی دروستکردنی بەنداو و وەزارەت وەکو پلانی درێژخایەن، پلانی ماوە مامناوەند بۆ باشکردنی پێگەی عێراق لە ڕووی ئیدارەدانی ئاو. لە ڕاستیا ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە و من قسەم کرد و سوپاسی ئەو بەڕێزانە کەم کە ئەم بابەتە ژیارییان وروژان، بابەتێکی گرنگە لە هەمبەر ئەم ئاڵنگاریە. لە ڕاستیە گۆڕانکاری کەشوهەوای فشارهێنەر هەیە بۆ سەر سەرچاوەکانی ئاو. خوا زۆر بووە، ئەوەشی لە بەردەست هەیە سنووردارە. لە پاڵ کەمکردنی بڕی ئاو لە داهاتووە لە دەرەنجامی گۆڕانکاری کەشوهەوا، زۆربوونی ژمارەی دانیشتوان و زۆربوونی خواست لەسەر ئاو، ئەمە ئاڵنگارییەکی جدییە لە ڕاستیە. بۆی کە ئێمە ڕوونتر قسە بکەین، ئێمە لێکۆڵینەوەیەکمان ئەنجام بەبێت، لێکۆڵینەوەی ستراتیژی ئاو زەویوزار لە عێراقا لە 2015 ئەمە پەسەند کراوە، مسادقێک لەسەر کراوە. هەندێک ئاکام و دەرهاویشتە و ئیستنتاجاتمان بەدەستهێناوە کە پشتی بێبەستین وەکو نەخشە ڕێگا و لە بەڕێوەبردنی سەرچاوەکانی ئاو. بەڵام لەم ئاستەشا نەوەستاوین، ئێمە ئێستا بە ئاڕاستەی نوێکردنەوەی ئەم لێکۆڵنەوە دراسەیەین، لەبەرئەوەی کە گۆڕانکاری کەش و هەوا بە ئاستی پێویست باس نەکردووە. لەوەی کاتە لەوانەیە ڕوونتر نەبوو بێ، بەڵام ئێستا بە شێوەیەکی ڕوونتر مامەڵە کاریگەریەکانی گۆڕانکاری کەش و هەوا کرێ و کاریگەری لەسەر سەرچاوەکانی ئاو. بۆ ئەم مەبەستە داوای نوێکردنەوەی ئەم دراسەیەمان کردووە و لەگەڵ کۆمپانیا ئیتاڵیەکان گرێبەستێک واژۆ کراوە و تەوەقوع کرێ بەم زوانە کار لەسەر نوێکردنەوەی ئەم دراسەیە بکەین و ڕوونکردنەوەی تێڕوانینی داهاتوو بۆ سەرچاوەکانی ئاو لە عێراق. ئەم لێکۆڵینەوەیە گەیاندوونی بە ڕاستییەکی ئازاربەخش کە کەمی هەیە لە دەوروبەری 2030 ئەگاتە 10 ملیار مەتر سێجا لە سەرچاوەی ئاو، کەواتە کەلێنێکی گەورە هەیە لە نێوان ئەو سەرچاوە ئاوانەی کە زانراوە و هەروەها خواست لەسەر ئاو و چۆنێتی بەرتەسکردنەوەی ئەم کەلێنە. ئەمە کاری ئێمەیە، ئەرکی ئێمەیە، ئەمە خاڵە گرنگ و ژیارییە لە بەڕێوەبردنی سەرچاوەکانی ئاو کە پێویستە هەڵوەستەیەکی ڕژد و جدیمان لەسەری هەبێ، چونکە نەک لەسەر وەزارەتی سەرچاوەکانی ئاو لە حکوومەتەوە لە ڕاستیە. بۆیە بەرتەسکردن کەلێنە بە دوو ئاراستەیە، ئاراستەی بەکارهێنانی یعنی دەرکردنی ڕێنمایی بۆ بەکارهێنانی ئاو، بەکارهێنانی ژیرانەی ئاو، و ئاراستەیەکی تریشیان کە ئێمە سەرچاوەی جێگرەوە بەدیل ببینینەوە، نەک سەرچاوەی تەقلیدی با بڵێین. لە بواری ڕێنماییکردنی بەکارهێنانی ئاو لە ڕاستیە کارێکی جدی لەلایەن حکوومەتی ئێستاوە هەیە بۆ گۆڕینی شێوازەکانی ئاودان، چونکە کەرتی کشتوکاڵ بەکاربەری سەرەکی ئاوە. بۆیە پێویستە ئێمە سیستەمە کشتوکاڵییەکان لەناو کێڵگە کشتوکاڵییەکاندا بگۆڕین، ئەوەی کە پێوترێ شێوازی مۆدێرنی ئاودان. وەزارەتی کشتوکاڵ ئەم کارە ئەکا و ئەم کار لەسەر سیستمی ئاودێری لەناو کێڵگە کشتوکاڵییەکانە ئەکا. و لە ماوەی چەند ساڵی ڕابردووە یانی لەم ساڵدا بە شێوەیەکی بەرچاو ئەوەمان بینیوە و بەکارهێنانی ئاو لە ناوچە بیابانەکانە ناکرێت، بەکارهێنانی ئاوپرژێن مەڕەشات، ئەمە زۆر وازحە بۆ هەموو لایەک و بۆچوونێکیش هەیە بۆ هاوردەکردنی ژمارەیەکی زۆری ئاوپرژێنەری کشتوکاڵی بۆ دابەشکردنی بەسەر جوتیاران کە ئەگاتە نزیکەی 11,000 ئاوپرژێن کە تا کۆتایی ئەمساڵ وەزارەتی کشتوکاڵ ئەم بابەتەی لەخۆ گرتووە و حکوومەتی فیدرالیش پارەی تەرخان کردووە بۆ ئەو بابەتە و بۆ تەرخان کردووە و تەرخانکردنەکانیش باشن، بۆیە گۆڕانکارییەک لەم ئاڕاستەیە هەیە. لە پاڵ ئەوەشا ئاسانکاری هەیە بۆ هاوڵاتیان لە رێک لەوانە بەرزکردنەوەی باج یاخود لابردنی باج ببورن لەسەر هاوردەکردنی ئامێر و ئامراز و کەرەستە و کەلوپەلی ئاوپرژێنەکان و پێدانی بە جوتیاران بە نرخی پەسەندکراو. ئەمە هەمووی بە ئاڕاستەی بەکارهێنانی ئاو بە شێوەیەکی باشتر، ئەوەی کە پەیوەندی بە وەزارەتەکە ئێمەوە هەیە و کاری سەرەکی ئێمە چۆنێتی گەیاندنی ئاو بۆ کاربەران و بۆ کشتوکاڵ، جا ئاوی خواردنەوە بێ، ئەمە هەنگاوی کردەنیمان هەیە بۆ نوێکردنەوەی شێوازەکانی گواستنەوە و ئێستا پشت بە تەکنیکێکە بەستی کە جێبەجێمان کردەوە زۆر سەرکەوتوو بووە، بە تایبەتی کە پێوترێ بەتانی کۆنکرێتی تایبەت بە ئاوی ژێرزەوی. ئەم ئاوانە ڕاستیە دائەپۆشرێن بە سیستمێکی نوێ بە مادەیەک کە لە قوماشە چێ لەسەر بڕگەیەکی ڕووبارەکە دانرێ بۆی گەڕاندنەوەی بۆ حاڵەتی دیزاینی سەرەکی، پاشان کۆنکرێت ئەکرێتە ناو ئەو قوماشەوە. ئەمە تەکنیکێکە و حاڵەتێکمان ئەمە ڕزگارمانەکە لە بابەتی ئەو ئاوەی کە بەهەدەرە درێ لە کاتی ئاو پرژێن کردنە و لە سیانەکردنی وەرزی هەوڵ و کۆششی باشمان هەیە و لەهەروەها لە سیانەکردنی ڕووبارەکان. ئەمە تەجروبەیەکە لە چەندین شوێنی مە جێبەجێمان کردووە و سەرکەوتنی باشیشی بەدەستهێنا و دەستخۆشیشی لێکراوە بەوەی کە ئاو وا بکەیت زۆر بە ئاسانی بەردەوام بێ و هەروەها قامێکی شەکریش بە هەمان شێوە کەم کەینەوە، چونکە ئەم جۆرە ڕووەکانە ئاو زۆر بەکارەهێنن و هەروەها بەکارهێنانی شێوازێکی دیکە و تەکنیکێکی تر نەک ئەوەی کە تەقلیدیە نەریتیە. تەکنیکەشمان هەیە کە مادەیەکە لەسەر لایەکی کەناڵی ئاوەکە دانرێ، مادەیەکی کە بێتە مادەیەکی کۆنکرێتی ئەستور، بەڵام ئەستوریەکەی لە 13 ملیم تێپەڕ ناکا. ئەمە ئێمە لەمڕۆ هاوکاریمان هەیە هەریک لەلایەنی بەریتانیەوە لەمڕۆوە و لە ئێستا ئەزموونێکمان ئیشی لەسەرەکەین لە ناوچەی ئیسحاقی و ئەمە دەرفەتێکە و سەلمانەخا لە خێرایی لە ئەنجامدانی کارەکە، چونکە شێوازی تەقلیدی کاری دیاری پێویستە و کاتی زۆریش بە هەدەرەدرێ. لە پاڵ بۆچوونێکی تر بۆ یاخود کارێکی تر بۆ گواستنەوەی ئاوی بۆری کە پێوترێ تۆڕی ئاودانی داخراو، ئەمە ئەم بۆچوونە سەرەکیانەیە کە ئێستا بەکارهێنرێن. شێوازی باش هەیە و هەروەها شێوازی ئەوەی کە بۆریەکانی ئاودانی کێڵگەکان لە ژێر زەوییە دابنرێن و ئەمە شتێکی پێشکەوتووە بۆ زیادکردنی کارایی ئاودان. بۆی بگەینە ئاستێکی کارایی زۆر بەرز لەم جۆرە تەکنیکانەیە لە ڕاستی. و چەندین بابەتی زۆری ئەرێنی هەیە کە ئێمە تێبینیمان کردووە کە لە ئێستایە جوتیار یاخود وەبەرهێنەر ڕۆشنبیری خۆی لەم بارەیەوە زیاد دەکا لە باشکردنی پرۆسەی بەرهەمهێنان، زیادکردنی بەروبووم، پاشەکەوتکردنی ئاو لە لایەکی ترەوە. لە ئێستایا شێوازی تر بەکاردێنین لە بواری ئاودانی سەرزەوی بە بەکارهێنانی ئەزموونێکی تر کە سەرکەوتووە بە شێوەیەکی فراوان لە عێراقا بەکارهێنرێ و لە حاڵەتی تەختکردنی زەوی، ڕاستکردنەوەی بە شێوەیەکی باش، ئاو بە ئاسانتر لەسەری ئەڕوا و هیچ جۆرە خاو و خلیچکییەک لە ڕۆشتنی ئاو لە ناو کێڵگە کشتوکاڵ ڕوونادا و ئەمە دەرەنجامی کەشی بۆ بەدەستهێنامی بە ڕێژەی 35% لە هەبوونی ئاو و زیادکردنی بەروبووم بە ڕێژەی 25%. ئەمە کاریگەری و ڕەنگدانەوەی ئەرێنی هەبووە و لە ماوەی ساڵە ڕابردوو تێبینی ئەوەم کردووە کە بەرهەمی کشتوکاڵی و بەرهەمی گەنم لە عێراقا گەیشتۆتە ئاستی زۆر زۆر باش کە بۆ هۆی خودکەفایی لە ڕاستیە 200 هەزار تۆن تەن بووە ساڵی پار، ئەم ساڵ پێم وایە زیاترە بێ و تێبینیمان کردووە کە ڕووبەرە کشتوکاڵییەکان بە گەنم چێنراون، ئەمە حاڵەتێکی ئیجابی و ئەرێنییە. لە لایەکی ترەوە کە ئەوەی کە ئەمەوێت سەرنجی بخەم تەرکیزی بکەمە سەر بەش زۆر بە خێرا بابەتی بەکارهێنانی بەڕێوەبردنی جۆری ئاو. ئێمە لەم لایەوە جۆرە دواکەوتنێکمان هەیە مامەکردن لەگەڵ ئاو، پیسبوون هەیە، حاڵەتی پیسبوونی ئاومان هەیە و لە ئێستا ئاڕاستەیەکمان هەیە. ئەمە ئەنجومەنی وەزیران لیژنەیەکی باڵای پێکهێناوە بە ئاڕاستەی چاودێرکردنی سەرچاوەکان و هۆکارەکانی پیسبوون لە عێراقا بە شێوەیەکی گشتی. کار لەسەر ئەم لایەنەش دەکەین و هەوڵ بەین ئێمە نەجاتمان بێ لە فڕێدانی زبڵ و خۆڵ و خاشاک بۆ ناو ئاوەکان، بۆ ناوی ڕووبارەکان و دەریاکان و هەروەها پاشەڕۆی ڕەقیش بە هەمان شێوە. ئێمە پلانمان هەیە بۆ پێوانەکردنی جۆری یاخود چۆنایەتی ئاو و نەک تەنها ئێمە گوێ بە زیادکردنی بڕ بەین بەڵکو بڕی ئاو، بەڵکو ئیدارەدانی چۆنیەتی کەیفیەتی ئەم بڕە ئاوەش، چونکە ئێمە سنووری هاوبەشمان هەیە لە نێوان ئێمە و تورکیا، بەڵام هەتا بچینە خوارەوە ئەبینین کە ئێمە پیسبوونەکە زیاتر ئەبێ هەتا ڕێکارمان زیاتر هەبێ و ئەم لایەنە گرنگی زۆر تایبەتمان پیاوە و هاوکاری لەگەڵ وەزارەتی ژینگەش هەیە لە بواری نیشانەکردنی حاڵەتەکانی پیسبوون لە هەموو ڕووبارەکانی عێراقا. ئەمە گرنگترین ئاڕاستە و بۆچوونەکانە. زۆر سوپاس بەڕێز جەنابی وەزیر بۆ ئامادەبوون لەگەڵ ئێمە. ڕەنگە ئێمە تەرتیبەکە بگۆڕین، ئێوە ئەگەڕێنەوە بەلای دکتۆر ئوسامە، ئەگە هەڵە نەبم زۆر باسی لەم بابەتە کرد و وەڵامدانەوەی هەندێک لە وەزارەتەکان بۆ هەندێک لە پێشنیازەکان. باس لەوە بکەین لە ئێستا چیمان نییە و ئەتوانین چی بکەین لەبارەی حوکمڕانی ئاوە لە عێراقا. بەڵێ زۆر سوپاس. پێم وایە گەشبینییەک هەیە بۆ هەنگاونان بەو ئاڕاستەیە، بەڵام پێویستە تکیز بکەینە سەر ڕاستییەکان. ئەگەر ئێمە تەماشای سیستەمی بەڕێوەبردن بکەین لە عێراق بە شێوەیەکی گشتی، ئێمە گۆڕانکارییەکی ڕیشەییمان هەبووە لە سیستمی مەرکەزییەوە بۆ لامەرکەزی ڕاستەوخۆ پاش 2003 و کاتی تەواو نەبووە خۆمان ئامادە بکەین بۆ ئەم بازدانە ڕیشەییە. ئەگەر تەماشا بکەین لە ئەڵمانیا پاش جەنگی جیهانی دووەم 10 ساڵیان پێچووە بۆی خۆیان ئامادەکەن، لە ژاپۆن لە یابان 5 ساڵیان پێویست بووە بۆی خۆیان بگونجێنن بۆ بابەتە. هەر لەبەر ئەوەیە ئێمە ئەبین لە ئێستا یاسا و ڕێسای بەسەرچوومان هەیە کە لە سیستمی مەرکەزیەوە بە میرات بۆمان ماوەتەوە و ئەوەشمانەوە ئێمە سیستمی لامەرکەزی پەیڕەو بکەین و هەندێک جار هیچ مانایەکی نییە بۆ سەرچاوەکانی ئاو کە بەشێکە لەم بابەتە لەم پرسە. ئەگەر ئێمە. تەماشای ئەوە بکەین لە کوێ توانین وەبەرهێنان بکەین. ئێمە بێ وەبەرهێنان زیاتر بکەین لە تەکنەلۆجیا، چونکە ئەمە تاکە ڕێگایە بۆ کەمکردنەوە و پڕکردنەوەی کەلێن لە نێوان خواست و هەروەها دابینکردن بۆ ماوەی درێژخایەن. بە وەبەرهێنان لە تەکنۆلۆژیا پێویستی بە سوتەمەنی هەیە، پێویستی بە سەرچاوە و دەرامەت هەیە و ئەمانەش بەشێکە لە مشتومڕی سیاسی نێوان لایەنەکان. ئێمە هیچ بیرۆکەیەکمان نییە کە بڕیار چۆن لەسەر ئاستی دەوڵەت وەرەگیرێ. ئایا ئەمە بڕیارێکی دەستەجەمعی یاخود بڕیارێکی تاکەکەسییە؟ ئەمە زۆر زۆر گرنگە، مەسەلەی مەرکەزیەت و لامەرکەزیەت مەبەستم لە سیستمەکەیە. ئەگەر ئێمە قوڵتر تەماشا بکەین ئەبینی جۆرێک لە نیگەرانی هەیە، لە دڵەڕاوکێ هەیە تایبەت بە بابەتی جیۆپۆلەتیک و بێ تەماشای ئەوەی کە پەیوەندی بە جیۆلۆجیای شوێن و یاخۆ مەکانیەوە هەیە. لە کوردستان کە تەماشا بکەین ئەولەویات و ئاڵنگاری کوردستان جیاوازە لەوەی بەسڕە. لە بەسڕە کاری لە پێشینە و ئەولەویەتی ئێمە پیسبوونە، پیسبینی ئاو و پیسبوونی هەوایە و ئەتوانین بڵێین مەسەلەی دابینکردنی ئاوە، بەڵام گەورەترین ئاڵنگاری لە بەسڕە ئاڵنگاری پیسبوونی ئاوە. ئەگەر تەماشای هەرێمی کوردستان بکەین ئاڵنگاری لە هەرێمی کوردستان زیاتر پەیوەندی بە تەرخانکردنی بودجەوە هەیە، بەڵام دەرفەتیان دەرفەتی دروستکردنی بەنداوی زیاتر هەیە بۆ گلدانەوەی ئاو، کە ئەمە خاڵێکی نایابە بۆ هەر وڵاتێک. لە کۆتاییە بۆی کە ئەمە سادە بکەمەوە، زیاتر ڕوونی بکەمەوە، ئەم ئاڵنگاریانە وەکو وایە تۆ سەیارەیە لێ بخوڕی، ئۆتۆمبیلە لێ خوڕی، ئەگە عێراق بۆ نمونە بشبهێنین بەس بە ئۆتۆمبیلێکی زۆر جوان و بینی ئەڵا ئەم سەیارەیە ئەبینی بۆدی ئەم سەیارەیە لە ناوچەیەکی مەرکەزیە و مەکینەی ئەم سەیارەیەش لە شوێنێکی لامەرکەزیە. ناکرێ ئەم سەیارەیە باشی لێ بخوڕی، چونکە تۆ پێویستی بە سوتەمەنیە، پێویستی بە پارەیە، بە کاشە، بە داراییکردنی ئەو وەزارەتەیە. چی ڕووەدا؟ بڕیاردەر لەوانەیە ئەیەوێ هەوڵ با ئەم ئۆتۆمبێلە بە ماوەی چەند کیلۆمەترێ لێ بخوڕێ و بەڵام بینی کە مەشینەکە گونجاو نییە لەگەڵ جۆری ئۆتۆمبێلەکەیە و سوتەمەنیش نییە. چی ڕووەدا؟ ئەبێ خەڵکانێکی زیاتر ئێمە دابمەزرێنین بۆی پاڵ بە سەیارەکەوە بنێن لە جیاتیەوەی کە ئێمە بەیان لە تەکنەلۆژیایە بکەین. من لە ئێستایا ڕاوەستم و نامێ ڕاستیە کێشە و سەرێشێ زۆر دروست بکەون لەم بارەیەوە. سۆلین پرسیارێکمان هەیە لە ئامادەبووانی بەڕێزەوە. پرسیار لە چیەکەن؟ پرسیار لەوە کرد ئایا هیچ نمونەیەک هەیە لە ناوچەی باشوور ڕۆژهەڵات و باکووری ئەفریقیا کە پێشنیازی ئەوە بکە یاخود ئاماژە بێ بۆی کە هەندێک لەم ئاڵنگاری سیاسیانە ئەکرێ زاڵ بین بەسەریانە. مەسەلەی چۆنیەتی دۆزینەوەی چارەسەرە بۆ بابەتانە. سەرەتا ئەگەڕێینەوە بۆ مەسەلەی بەدەستهێنانی زانیاری. دوێنێ پاشنیوەڕۆ پانێڵێک هەبوو پەیوەندی بە بزاڤی سڤیلەوە هەبوو و چۆن دانیشتوان زانیاری دەسەکەوێ. ئەزانین بەسڕە دووچاری پیسبوون بووە و دانیشتوان بە شێوەی جیاواز کاردانەوەیان هەبوو، دەسەڵاتدارانیش کاردانەوەیان بە جیاواز بوو. بەدەستهێنانی زانیاری کلیلی چارەسەرە و تۆ ئێمەش ئەو زانیاریەمان هەیە گەر تەماشای ڕووباری دیجلە و فورات بکەین چەندین دەستپێشخەری و کار هەیە توانی بە شێوەی دەستەجەمعی ئیش بکەین، توانی ئێمە تۆڕی پەیوەندی دروست بکەین، چارەسەری هەرەوەزی و دەستەجەمعی بێنینە ئاراوە و دەستپێشخەری. بەڵێ وەزارەت ئەم سەکۆ ئۆنلاینەی هەیە و توانێت بێ لە شتەکان ورد بیتەوە. چەندین ئەپلیکیشنی ئۆنلاین هەیە لە ئێستاە بۆی بزانی لە چۆ پیس بوون ڕووەدا، ئاستی ئاوی ڕووبارەکان یاخود لە ناو بیرەکان چەنە. کەواتە لە پاڵ بەدەستهێنانی زانیاری ڕۆڵی حکوومەت کە دەرفەتی دەستگەیشتن بە زانیاری بە هاوڵاتیان بەرچاو ڕوون بێ، زانیاریان پێ بگا بزانن پیسبوون لە کوێ ڕووە. ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە گە بگەڕێمەوە سەر بابەتی داکۆکیکردن، ئەبینی ئێمە دراسەیەکمە پێم وایە ڕۆژنامەنووسێکی عێراقی سەفا خەڵەف. توێژینەوەی کردووە لەسەر بەگەڕخستنی تواناکانی خەڵک، داکۆکیکردن و بینی کە هەڕەشە و مەترسی زۆر هەیە بەرامبەر بە چالاکوانان و هەڵسوڕاوان، ئەوانەی کە گوزارش لە نیگەرێکان و مەترسیەکانی خۆیان دەکەن لەم وڵاتەیە. ئێمە لە ڕاستیا بەداخەوە داتای خۆمان پەرامۆش کردووە و پشت بە داتای ڕۆژاوایی ئەبەستین و ئێمە توێژینەوەی خۆمان ناکەین ئەوەی کە پەیوەندی بە دادوەری ژینگەییەوە هەیە و دووبارە دەڵێین ئێمە ئەم بابەتی دادوەری پەیوەندی بە ناوەندەوە هەیە و باس لە ڕاگواستنەکەین، ڕاگواستن و بازدان و بۆ ئابوورییەکی سەوز. ئەمە مانای چییە گەر واقیعیان تەماشە بکەین؟ کێ سوودمەند دەبێ لەم ڕاگوزارییە، لەم ئینتیقالەوە؟ کێش لە دواوە بەجێ هێڵرێ و بەجێ ئەمێنێ؟ و دووبارە بینین بانقی نێودەوڵەتی، سندوقی چاودێری دراو، ئەمانە هەمووانە دانوستانەکەن سەبارەت بە پێداویستییەکانی ئێمە. کەواتە دووبارە هاوڵاتی بکەین بە چەقی ئەم بابەتە، بە سەنتەری ئەم بابەتە خۆیان قسە بکەن و خۆشیان بکەنە سەرچاوەی داتا و ببنە هاوڵاتی ئاکتیڤ و چالاک تایبەت بەم پرسە. لە ڕاستیە ئێمە پرۆژەیەکمان هەمووە کە دەستی پێکراوە لە ڕاستیە لەگەڵ هاوبەشەکانمان، هاوبەشی هۆڵەندی لە ڕاستیە بە مەسەلەی بەشداری پێکردنی هاوڵاتیان لە پرسەکانی گۆڕانکاری کەشوهەوا و زانستی ژینگە و کەشوهەوا. لە ڕاستی ئەمە ڕێگایەکە بۆ بەرەو پێشچوون، بۆ بیرکردنەوە لە گۆڕانکارییە سیاسییەکان. ئەگەر پرسیارێکمان بۆ بەڕێز کاک یوسف هەبێ سەبارەت بە پیسبوون، التلوث، و بەڕێز وەزیریش باسی ئەمەی کرد جەنابیان، ئەگەر باس لە وەزارەتی ژینگە بکەین، چونکە وەزارەتی ژینگە بەرپرسە لە چاودێریکردنی ئەو پێشێلکارانەی کە ئەکرێن و تایبەتن بە پیسبوون یا پیسکردنی ئاو و کەشوهەوا، بە تایبەتی بە زانستیکردنی ئەم بابەتانە. بە بڕوای جەنابتان، ئەگەر ڕاشکاوانە قسە بکەم، چەنین نموونە هەیە ئەو کۆمەڵگەیانەی کە ئەناڵێنن بەهۆی پیسبوونی ئاوەوە، تەنانەت نەک تەنها لە بەسڕە، لێرە لە کوردستان لە دەربەنیخان بۆ نموونە، ئەمە بابەتێکی دوور و درێژ و درێژخایەن و دێرینی پیسبوونی ئاوەیە بۆ ماوەی چەند ساڵێک تا چارەسەر نەکراوە و پەیوەندی لە ڕاستیا بە ناسەقامگیریەوە هەیە، بە خۆپیشاندانەکانەوە هەیە، پەیوەندیان بە گۆڕانکاری کەشوهەواوە هەیە زۆر تا کەم. ئەمە بابەتێکی حکومییە، کەواتە مقارەبە و شێوازی کارکردن و چۆنێتی مامەڵەی وەزارەت ژینگە چییە بۆ چارەسەرکردنی پرسی پیسبوونی ئاو لە عێراق؟ بەڵێ، لە ڕێگای وەزارەتی ژینگە و بەڕێوەبەرایەتەکانی ژینگەوە، ئێمە لە وەزارەتی ژینگە بەڕێوەبەرایەتیمان لە کۆی پارێزگاکان هەیە، ڕاپۆرتی وەزیری تایبەتمان، وەرزی تایبەتمان هەیە تایبەت بە نەک تەنها پیسبوونی ئاو، بەڵکو پیسبوونی هەوا، پیسبوونی خاک و هەندێک حاڵەتی لەناکاو کە بێتە هۆی پیسبوون. ئێمە لە وەزارەت ڕاپۆرتێکی تایبەت ئامادە ئەکەین بە بابەتەکانی پیسبوونی سەرچاوەکانی ئاو کە داوە ناوچانە کە ئێمە دیاریاکەین کە ناوچەی گەرمن زیاتر کاریگەرن بۆ بابەتە و کاتێک ئەو ڕاپۆرتە ئامادە ئەکرێ هاوبەشی پێکەین لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان جا لە وەزارەتەکانی ناوەند یاخود لەگەڵ حکوومەتە لۆکاڵی خۆجێیەکان. ئێمە لە ڕاستیە ئەوە ناشارینەوە کە بابەتی پیسبوونی ئاو ئەمە مەترسی دڵەڕاوکێیەکی گەورەیە بۆ وەزارەتی ژینگە، لە پاڵ پیسبوونی هەوا و کەش گۆڕانکاری کەشوهەوا، سیاسەت وڵاتانی دراوسێ لە بواری ئەو ئاوانەی کە لە وڵاتەکانی ئەوانەوە وەکو سەرچاوەیەتە ناو ئەم وڵاتەوە. لە ڕاستیا پیسبوونی ئاو بارگرانیەکی زیاترە بۆ ئێمە و بە ڕێگای ئەم ڕاپۆرتە وەرزییانە، ئەم ڕاپۆرتە بەرزدەکرێتەوە بۆ نووسینگەی بەڕێز ڕێزدار سەرۆک وەزیران و هەندێک پێشێلکاریش هەیە بێت دیاری بکرێ کە لەلایەنە حکومییەکانەوە ئێمە لێ ئاگادارەکرێنەوە، کارەکردن و ئاکتیڤکردنی ئەم بابەتە بە هەمان شێوە. لە ئێستا ئێمە هەنگاومان ناوە لە بابەتی سەرنج خستنە سەر کاراکردنی و تەرخانکردنی پارە بۆ باشترکردن و بەرەوپێشبردنی بابەتی ژینگە، ئەو پرسانەی کە پەیوەندییان بە کاروباری ژینگەوە هەیە، بۆی ئەم بابەتە کارا بکەین و بیانخەینە سەر مێزی جێبەجێکردن و باسکردن. ڕاستە پیسبوونی ئاو هەندێک سێکتەری حکومیش لێی بەرپرسن، ئەوەی پەیوەندی بە سێکتەری تایبەت و دامەزراوەکان و کارگەکانی کەرتی تایبەتە، ئەمانە ئەبێ یاسایان بەسەرا جێبەجێ بکرێ، بسەپێنرێ، ئەبێ ڕێکاری یاسایی و هونەری و فەنییان بەرامبەر بگیرێتە بەر. پیسبوونی ئاو. بەڵێ، پیسبوونی ئاو پێویستەکە تەنسیق هەماهەنگی بگرێت لەگەڵ ئەو وەزارەتانەی کە وەکو وەزارەتی شارەوانەکان و کارەبا و پەروەردە و بۆ نوێکردنەوەی یەکەکانی چارەسەرکردن بۆ ئەوەی بتوانین سنوورێک دابنێن بۆ ئەم پیسبوونانە. ڕێژەی پیسبوونی ئاو لە عێراقدا نسبەیەکی مەترسیدارە، ڕێژێکی مەترسیدارە. پێویستەکە سنوورێکی بۆ دابنین. ئەم سەرچاوە ئاوانە گرنگیکی زۆریان هەیە، پێویستەکە شێوازی بەکارهێنانەکان باش بکرێت، ئیتر ئایا بۆ مەبەستی کشتتوکاڵی بێ یا پیشەسازی بێ بەکارهێنان بێ، ئەویش بە هەماهەنگیکردن لەگەڵ و هەموو وەزارەتە پەیوەندیدارەکان، ئیتر ئایا یان دەسەڵاتەکانی جێبەجێکردن یان یاسادانان. زۆر سپاس بەڕێز کاک یوسف، زۆر بەڕێز وەزیر، پانەلیستە بەڕێزەکان، دەستان خۆش بێت. دەستان خۆش بێت، زۆر سپاس. بەڕێزان لە جێگەی خۆتان بمێننەوە، ئێستا دانیشتنی دواتر دەست پێ دەکات. میوانە بەڕێزەکان تکایە هەر لە جێگەی خۆتان دابنیشن، ئێستا دانیشتنی دواتر دەست پێ دەکات. میوانە بەڕێزەکان ئێستا دەست پێ دەکەین، تۆزێکی تر دەست پێ دەکەین. داوا لە قسەکەری پانێڵی دواتر دەکەم تکایە با بێتە سەر stage ەکە. سوپاس. It's all right. داوا لە قسەکەری پانێڵەکەمان دەکەم تکایە با بفەرمێت بۆ سەر stage ەکە. زۆر سوپاس. میانە بەڕێزەکان، ئێستا دەست بە دانیشتنی دواترمان دەکەین لە پرۆگرامێک تایبەت ڕۆڵی هاوکاری نێودەوڵەتی لە سەردەمی جەنگ و ململانێدا لەلایەن بەڕێز جەنەرال باوش لە سەنتەری ململانێ و تەندروستی لە زانکۆی College of London. بەخێر بێن بەڕێزان، خۆشحاڵم کە ئەم بەیانیە بەخێرهاتنی هەمووتان بکەم بۆ ئەم پانێڵە سەبارەت بە ڕۆڵی هاوکاریە نێودەوڵەتەکان لە سەردەمی ململانێدا و زۆر خۆشحاڵم کە بەخێرهاتنی ئەم میوانە بەڕێزانە بکەن وەکو قسەکەر لەگەڵمان دەبن. دڵنیام گفتوگۆیەکی زۆر بە پێزمان دەبێت ئەمڕۆ. ئەمە میوانەکانتان پێدەناسێنم. بەخێرهاتنی تۆماس هایلەر، سەفیری یەکێتی ئەوروپا بۆ کۆماری عێراق، هەروە لەحیب هەگێل لە گروپی قەیرانی نێودەوڵەتی و شیکارێک بۆ عێراق کار دەکات. بەخێرهاتنی گیلان محەممەد کە نوێنەری تایبەتی سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان. بەخێرهاتنی تەنیا گەیلی خەیلانی دەکەین، دامەزرێنەر و جێگری سەرۆکی ڕێکخراوی سیدە. هەروە لە کۆتاییدا دکتۆر هاید هاید، توێژەری پێشکەوتوو لە چاتام هاوس. بەخێرهاتنتان دەکەین. لە بەڕێز کاک لەی بۆ دەست پێ دەکەین کە پرسیارێکی زۆر گرنگ کە لە مێشکی هەمووماندایە، بەتایبەتی پرسی غەزەیە، پرسی هاوکاری مرۆیی، دەستپێگەیشتنی هاوکاری مرۆیی لە چوارچەوەی غەزەدا. ئەگەر بەڕێزیان بتوانێت باسی ئاڵنگارەکان بکات لە غەزە سەبارەت بە دەستپێگەیشتن بە هاوکارە مرۆیەکان و چۆن بتوانین بەرەو پێش بچین لەم بارودۆخە هەستیارێکە هەیە. زۆر سپاس، زۆر سپاس بۆ ڕێکخەری ئەم دیداری سلێمانیە. ڕێکخرێن وەکو توێژەری عێراقی باس لە غەزە دەکەم، چونکە لەسەر لە 6 مانگی ڕابردووە ئیشم لەسەر هاوکاری مرۆیی کرد و کەیسێکی زۆر خەمگین ئەوەیە کە لەوانەیە هەمووتان بیزانن، ئەوە کە تا ئاستی شۆک بوون ئێمە ئێستا گەچین تا ئاستی برسێتی لە باکووری غەزە و هەموومان دەزانین کە جگە لەو هەڕەشە مەترسێدارە پەلامارانەی کە بەرامبەر ئیسرائیل ئەنجام درا بە بەراورد بەو جەنگانەی پێشووتر ئەنجام دراون لە ساڵی 2008 و 2014 دا کە ئاستی وهامان نەبینیوە، ئەمە سنوورداریەکمان بینیوە کە بۆ هاوکاری مرۆیی هەیە. 6 مانگ دوای 6 مانگ لە شەڕ ئێستا گەشتینەتە چ بارودۆخێک؟ بۆچی ئەوەندە قورسە کە کار و هاوکاری مرۆیی بگاتە ئەو شوێنانە، ئەو کەسانەی کە پێویستیان پێیەتی؟ بەڕاستی چەند هۆکارێکی ڕێگرێکی سیاسی هەیە، هەروە ڕێگری تەکنیکیش هەیە، هەروەها هەموو ئەمە دەستی پێکرد لە داگیرکردن پەیوەندی بە خاکی غەزە و ئیسرائیلەوەیە کە بەشێکی زۆری ئەو هاوکاریە مرۆیانە بازرگانانە بە ناو خاکی ئیسرائیلدا دەڕۆن. لە پڕێکە لە شەو ڕۆژێکدا هەموو ئەمە گۆڕا بۆ سنووری سەر مسر. لە مسرەوە توانای ئەوە نییە کە بە شێوەی خاک و وشکانی هاوکاریەکان بگەیندرێت بۆ بەشێکی ئیسرائیل و لێوە بگاتە غەزە. بۆیە لەودێکی زۆر گەورە هەیە لەسەر سنووری مسر بۆ غەزە بۆ هاوکارەکان بگات. کێشەی توانا هەیە لەسەر ئاستی مسرەوە کە چەند مانگێکی پێ دەچێت بۆی دڵنیا بیتەوە کە نەتەوە یەکگرتووەکان بتوانێت هاوکارەکان لە ڕێک لەو سنوورەوە بگەێنێت، بەڵام ڕێگرە بەستە سەرەکیەکان بەداخەوە لە دیوی ئیسرائیلەوە لە میانەی ئەو ئاشتێک ئاگربەستێکە هەبوو لە کۆتایی مانگی نۆڤەمبەر، بەڵام ئابڵوقار بەردەوامە. ئەمە وای کردووە کە بێتە ئەوەی کە خزمەتگوزاری سەرەتایەکان نەگاتەوە شوێنانە وەکو لەوانش کارەبا و ئاو و هەروە دەستگەشتن بە گەیاندنی هاوکارە مرۆیەکان بە شێوازی وشکانی. هەروە ئەمە بربەستێکی دروست کردووە، دەربەتعادا ئالنگارێکی دروست کردووە بۆ ئەوانەی کاری مرۆیی دەکەن و چۆن هاوکارەکان بگەین. ئەمڕۆ ئەو جەوە ئەمەش پرسی پێویست بە ژیان و مەرگەوە هەیە بۆ ئەو خەڵکانی لە غەزە دەژین. ئەتوان نمونەتان پێ بڵێم، بۆ نمونە یەکێ لەو ڕژانەی کە هەیە بۆ ئیسرائیل ئەوەیە کە توانای حەماسەکە بتوانێت ئەو کارانە بەکار بێنێت کە دوو ڕاندی بەکارهێنانی هەیە، دوور نییە بۆ چەک بەکاری بێنێت. هیچ بەڵگەیەک نییە بۆ ئەمە کە ئەمە ڕوودا بێت، بەڵام تا ئێستا لە ئێستادا زۆر قورسە کە هاوکاری مرۆیی بە شێوازێکی زۆر ڕوون لیستی هەموو ئەو ئەو کارانەی کە ڕێگە پێدراوە بگاتەوە، ئەو لیستانی کە ڕێگە پێدراون یان خواردن. بۆ نمونە ئەکرێ قوتوی مازی بەکاربێنرێ بۆ دروستکردنی چەک و بۆمب و کەرەسەی تر. من ئەروە باسی ململانەکانم نەکردووە کە خودی خۆی چۆنە، بەڵام ئەمە زیاتر تەرکیز دەخەینە سەر هاوکاریە سەرەتایەکان وەکو خۆراک. هەمان شت لە ئێستادا دەستگەی پێڕاگەیشتن نییە بۆ بازار. لە چەند مانگێکدا هەموو ئەو دوکانە بازرگانانەی کە هەبوو هەموو بە کاڵاکانیان کۆتایی هات لە غەزە. لە ئێستادا هاوکاریی زۆر هەیە، هەزاران لۆری هەیە کە سەرایان بەستۆ بۆی بگەنە غەزە، بەڵام توانای دەست پێڕاگەیشتنیان نییە بەهۆی ئەو سنوورداری کە هەیە لەسەر پشکنینی ئەو لۆریانە و ئەو هاوکاریانەی کە دەگات پشکنینیان بۆ دەکرێت. هەروە یەکێک لەتر لە ئاڵنگاریەکان ئەوەیە کە ناوچەکانی دیکەش هەیە بە تایبەتی لە غەزە، کەمی ئەوەی کە ململانەکان کەمتر بکرێتەوە و ئەو دەرفەتانەکەیە بۆ کەرتی هاکاری مرۆیی و کۆمەلگای هاوکاری مرۆیی. ئەو ئاڵنگاری بە گور قورسانەی کە هەیە بە تایبەتی بۆ دەسەڵاتی مەدەنی ئەوەیە پێش لە 7 ئۆکتۆبەر پەیوەندیکردنێکی باش هەبوو بۆ هاوکاریکردنی مرۆیی، بەڵام لە دوای ئەو بارودۆخەوە زۆربەی زۆری ئەو سیستەمانی کە بۆ پەیوەندیکردن بەکاردێن بە شوێکی کاریگەر کار ناکەن. بۆ چونکە هاوکاری مرۆیی دەسەڵات ئاگادار دەکاتە لەوەیە لە شوێن و گەاندنی هاوکاری و دابینکردنی شەلتەر و مخێمە یان جوڵە و هەمشەکردن ڕێگەیان پێ نادرێت بەتر بۆ هەر مەبەستێک بێت. ئەمەش بارودۆخێکی دروست کردووە کە ئەوانە کە سەرپەرشتی ئۆپەراسیۆنەکان دەگەن لەسەر مەدانەکەدا ئەو زانیاریانیان پێ ناگات وەکو پێویست. ئەمە نزیکەی 6 مانگی پێچووە بەداخەوە هەتا هاوکاری ستافی نێودەوڵەتی کوژران و کە ئەوان ڕێکخراوێک کە ئیسرائیل کاری لەگەڵدا دەکردن بینیمان گۆڕانکاریەکە بۆ لە تێگەیشتنێک بۆ ئەوەی گرژەکان هێور بکرێتەوە بۆ ئەوەی کە ڕێگە بدرێ بە گەیاندنی هاوکاریە مرۆیەکان. هێشتا بەرەوپێشچوونمان نەبینیوە لەم ڕۆوە، بەڵام ئەمە خەڵکی سەرەکیە بۆ دڵنیابوونەوە لە گەیاندنی هاوکاریەکان، کە ئەمەش پێویستەکە هاوکارەکان بکات بۆ کەسانێک کە زۆر پێویستیان پێێتی. و خاڵی کۆتایی کە دەمەوێت باسی کەم ئەوەیە کە ئەو پرسانەی کە لە چەند مانگی ڕابردوودا بینیمانەوە لە دابەشکردنی ناوخۆییدا، بینیتانە هەندێک لە کەیس هەبووە کە تێیدا سەقامگیری تێکچووە تا حدێک کە خەڵکەکان. کە خەڵک بەسەر لۆرەکانی هاوکاریدا تێدەپەڕن و گرژی و ئاڵنگاری دروست بۆ لەو ڕۆوە. هەروە یەکێک تر لە کێشەکان ئەوەیە کە ئەو ترسی ئیسرائیل کە ڕێگە بدە بە هەر کە ڕێکخراوەکە مەدەنەکان و دەسەڵاتی مەدەنی پۆلیس ئایچ پەیوەندیەکیان هەیە لەگەڵ حەماسدا بۆ کاراسانکردن یان پاراستنی قافڵەی هاوکارەکان. ئەمە زۆر جار ململانی تون ڕووی داوە کە پێویستە تێگەیشتنێکی باش هەبێت لە نێوان ئەوانەی هاوکاری مرۆیی دەکەن، هاوکاری دەگەینن بۆ شوێنێکی تایبەت، پێویستەکە بپارێزرێن لەلایەن ئەو لا کەسانێک کە بەشێکن لە ململانەکە، کە ئەمە شتێکی نائاساییە. بەڵام لەم حاڵەتەدا ئەمە زۆر قورس بووە کە قەناعەت بە ئیسرائیل بهێنرێت بۆ ئەوەی ئەم کارە ئەنجام بدەن بەبێ ئەوەی مەترسی بۆ سەر ئیسرائیل یان توانە حەماس دروست بکات. ئەمە هەموو پرسە سەرەکیانن کە هەیە کە چەند قورسە گەیاندنی هاوکاری بۆ هاوکاری مرۆیی بۆ ژەنە کە تێدا IPC داوای کردووە ئاستێکی بەرزی هاوکاری بگەێت و ڕێگری لە برسیبوون بگیرێت لە باکووری غەزە. زۆر سپاس ئەلەی ئەتوانم دەرفەت وەربگرم دا هاانتم بکەم پرسیارەکانتان بنێرن. سپاسانەکەم ئەگە پرسیارەکانتان بنێرن. لە غەزەوە دەچین بۆ سووریا کە ئەو ململانێ کە درێژخانە چەند ساڵی پێچووە. بەڕێزتان لە سووریا کارتان کردووە کە هاوکاری مرۆیەکان بە سیاسی کراوە، ئەمە چ کاریگەریە لەسەر ململانێکە؟ ئەم بە سیاسیکردنەی گەیاندنی هاوکاری مرۆیی چۆن دوای 13 ساڵ هیچ بەرەوپێچوونێک دەبینیت بۆ ڕوبەربوونەوەی ئەم کاریگەریانە؟ پێش هەموو شتێک سپاس، دەمەوێت سپاسی ڕێکخەرانی ئەم دیدارە بکەم. با لەو خاڵەوە دەست پێ بکەم کە ئەوە ڕوون بکەم کە ئەمە چۆن کاریگەری دەبێت و نمونەیەک چەند نمونەیەک و باسی ئاڵنگارەکان بکەم و کە چۆن ئەوەن کاوکاریانە بە چەک دەکرێت وەکو چەک بەکاردەێنرێت و ئەو پێکاتەیە کە ڕێگە دەدا کە هەروان نەک تەنها ئەوەی کە دووبارە دەبنەوە، بە تایبەتی ئەوەی لە سووریا دووبارە دەبێتەوە، نەک لە بگرە لە ناوچەکانی تریش وەکو غەزە و شوێن یوکرانیا و شوێنەکانی شەڕی دیکە. بە تەحەداکان دەست پێ دەکەم، بربەستەکان دەست پێ دەکەم کە چەند ڕێگەی جیاوازەیە کە حکوومەت یان ڕژیم یان ئەکتەرێک ڕێگری بکات لە گەیاندنی هاوکاری گەیاندنی مرۆیی بۆ شوێنێکی تایبەت، وەکو هەمان شت کە لە غەزە بینیمان لە سووریاش ڕوودەدات کە ڕژێمی سووریا ڕێگە نادات بە گەیاندنی هاوکاریە مرۆیەکان بۆ ئەو ناوچانەی کە لە دەرەوەی دەسەڵاتی خۆیەتی. هەرچەند ئێمە ئەوەمان بینی و هەندێک ناوچەی دیکە ڕژێمەکە ئەتوانێت ئەوەی ئەبووە کە هەنگاوی زیاتریش بنێت، بۆ نمونە وەکو بەکارهێنانی هاوکاری مرۆیی وەکو چەکێک بۆ ئەوەی دەستکەوتی سەربازی هەبێت. یەکێک لە نمونەکان لێرەدا ئەوەیە کە بۆ نمونە لە دەوروبەری دیمەشقدا بۆ نمونە ئەو استراتیژیە بەکارهاتووە کە ئاماژەیان بەوە داوە کە یا برسیبوون یا تەسلیم بوون. بۆ من ناوەندێک شوێنێک گەمارۆ دەدرێت، ڕێگە بە خەڵکەکە نادرێت هاوکاری پێ بگات تا ملکەچە بن و کۆڵ ئەدەن، بڵێن okay خۆمان دەدەین بەدەستەوە، ڕێگە بە ڕژێمەکان هێزەکانی ڕژێم دەدەین بۆی بێتە داخل بن. بەڵام ئەمە یەکێکە لەو ڕێگە بۆ ڕێگریکردن لە گەیاندنی هاوکاری مرۆیی بۆ شوێنە. هەروە ڕێگەی ناڕاستە خۆشەیە بۆ ڕێگریکردن لە گەیاندنی هاوکاری مرۆیی، یەکێک لەوانە بە ئامانجکردنی قافڵەکانی گەیاندنی هاوکاریە، هاوکاری مرۆیە، وەک لە غەزە بینیمان یا ئەوەی کە لێرەدا ڕوودەدا. ژینگەیەکی مەترسیدار دەبێت بۆ ڕێکخراوەکانی گەیاندنی هاوکاری مرۆیی کە ناتوانن هاوکارەکان بگەین. جاری وایە ڕێگەگە وا لێ دەکەن ناتوانن بە شێوەیەکی سەلامەتی هاوکاریە مرۆیەکان بگەن. یان ڕێگەیەکی تر هەیە بە تایبەتی لە سووریا بەکاردەهێنرێت کە ئاژانسەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان پێویستەکە هەموو شتێک بکەن بۆ ئەوەی هاوکاری و هەماهەنگی بکەن لەگەڵ ڕژێمەکەدا. بۆ هەر یەک ئۆپەراسیۆنێکی هاوکاری مرۆیی پێویستەکات داواکاریەک تەڵەبێک بنووسیت و زۆر جار ئەو تەڵەب و داواکاریە ناگات بە شوێنی خۆی و ڕژێمەکە یەکێک لەم ڕێگەوان جیاوازانە بک ئەوەیە کە لە سەرەتادا ڕێگە نادات بە هاوکاریەکان بگەن، وەڵامی هاوکاریەکان و داواکاریەکان نادەنەوە و ئەمە وا دەکا ئۆپەراسیۆنەکانی گەیاندنی هاوکاری نەتوانێت بگاتە شوێنی مەبەست. هەروە خاڵی دووەمیان ئەوەیە کە ئەو ئاڵنگاریانە هەیە کە ڕژێم هەوڵ دەدات بە خراپ بەکارهێنانی گەیاندنی هاوکاریەکان یان بە سوودوەرگرتن لێی بۆ مەبەستی تایبەتی خۆی. یەکێک لە نمونە باشەکان ئەوەیە کە ڕژێم بۆ چەندین ساڵ لە سووریا ئاژانسەکانی نەتەوە یەکگرتووەکان و ڕێکخراوە نێودەوڵەتەکانی ناچارەکەن کە ڕێژەیەکی کەمی ئالوگۆڕی دراو بەکار بێنن، بۆ نمونە 50% کەمتر بێت لەو بەها ڕاستەقینەی خۆی کە هەیە کە دۆلار هەیەتی لە بازاری ناوخۆییدا. ئەم ئەوەی ڕژێمەکە توانێتی ئەنجامی بدات ئەوەیە کە ڕێوشوێنی تایبەتی خۆی دانەوە کە ئەوان سەدا ملیۆن دۆلاریان دەست کەوتووە بەو وەکو هاوکاری فەندی نەتەوە یەکگرتووەکان بۆ خۆیان بەکاریان هێنانەوە. ڕێگەیەکی تر ئەوەیە کە پێیان دەڵێ ئێوە ناتوانن لەم شوێنەدا ئیش بکەن یان ئەبێ خزمەتگوزاری لەو شوێنەی دیکە دابین کەی. ئەمە وەکو دار و عەساکە بەکاردەهێنن بۆ ئەوەی ئامانجەکانی خۆیان بەدی بێنن لەم حاڵەتانەدا و ئەم پرۆگرامە بەشێکی زۆری لە بەخشەرەکان خوازیارنی کە هاوکاری بگەێنن یا خزمەتگوزاری پێشکەش بکەن بۆی ئەو هاوکارانەی کە ئەو بەخشینانە پێشکەش دەکرێت کۆنتترۆل دەکرێت. ئەمانە چەندین نمونەیەکن کە لێرە و لەوێ هەن. پێم وایە ئەم دوو پێکهاتەیە کە هەیە، ئەم دوو کێشەیە کە هەیە وای کردووە ڕژێمەکە لە سووریا و ڕژێمەکانی تریش سوود خۆیان وەربگرن لەوە کارێ مرۆیانە. یەکێکیان پەیوەندی بە سیستەمی هاوکاریکردنی نەتەوە یەکگرتووەکان، چونکە من پێشتر لە ناو نەتەوە یەکگرتووەکان ئیشم کردووە لە سووریادا، کە چۆن بڕیارە ناوخۆیەکان چۆن چۆنیە و چ کاریگەریەکیان دەبێت و لەسەر حکوومەت و ئەو ناوچانەی کە ئاژانسەکان ئیشی کاری مرۆیی دەکەن. پرسیارە سەرەکەکە لێرەدا ئەوەیە کە ئەو سیستەمە کە خۆی هەیە وەها داڕێژراوە کە مامەڵە لەگەڵ دەوڵەت تا بکات و ڕێز لە شکۆمەندی دەوڵەت بگرێت. بە دڵنیاوە ئەمە گرنگە کە ڕێز لە شکۆمەندی دەوڵەتەکان بگیرێت، پرۆگرامەکان ڕوونتر دەبێت، وازحتر دەبێت کە کەی ململانێ هەیە. ئەو لە حاڵەتی سووریادا ڕژێمێکت هەیە کە سەدان هەزار خەڵکی هاوڵاتی خۆی کوشتووە، بەڵام هێشتا پەلامار دەکات، هێشتا ژێرخانەکان بۆمباران دەکات و چەندین جۆری تاوانی جیاوازیش ئەنجام دەدات. بەڵام هێشتا ئاژانسەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان هیچ بژاردەیەکیان لە بەردەمدا نییە، بەڵام هەر بەردەوام مامەڵە لەگەڵ ئەو ڕژێمەدا بکەن. ئەمە یەکێکە لەو کێشانەی کە هەیە لە ئێستادا پێویستەکە بیری لێ بکەینەوە، دەست و پەنجەی لەگەڵدا نەرم بکەین، چونکە ڕژێمەکە خۆی یا ئەو پێکهاتەیە کە هەیە خۆی پێویستەکە بیر لەوە بکەنەوە باشە ئۆکەی ئێمە لەو شوێنە ئیش ناکەین کە ململانێ هەیە، بەڵام یان چانسێکی تر وەیە پێویستەکە هەماهەنگی بکەیت لەگەڵ حکوومەتە یان ئەکتەرەکانە یا ئەوانەی کە بەشێکن لە ململانەکە. ئەمەش وەها پێویستەکە بیرکردنەوەی زیاتر هەبێت بۆ ئەوەی بزانین چۆن ئیش دەکەیت، چ یاسایەکە هەیە، چ حاڵەتێکی ئیستیسنا هەیە. و دەزانم کاتەکەم تەواو دەبێت. ئەمە بەشێکی زۆری پەیوەندی بە عەقڵیەتی، بە تایبەتی عەقڵیەتی بیرکردنەوەی ڕێکخراوەکانی گەیاندنی هاوکاری هەیە کە ئەوان چۆن چۆنی کار دەکەن، چۆن چۆنی هاوکاری دەگەین بۆ ناوچانەی شەڕ و ململانێی تێدایە. ئەمەش بەو مانایە دێت کە ئەوان جاری وایە ناتوانن هاوکاری پێویست بگەینە زۆرترین کەس یان هاوکاری پێشکەش یان 10% بۆ 50% خەڵکەکە بگەیەنن. بە شێوەیەکی گشتی خەڵک تێدەگات لەم بارودۆخە کە بۆچی وایە، چونکە یارمەتیدانی خەڵک شتێکی باشە ڕاستە، بەڵام هێشتا پێویستەکە بیر لە ئاکامەکانی بکەیتەوە لەو بڕیارانەی کە ئەو بارودۆخەیە، ئەو ژینگەیە چییە کە ڕێگە دەدا تۆ هاوکاری مرۆیی بگەینیت بە خەڵک، بە تایبەتی لە سووریادا. و جاری وایە سوء مامەلەی لەگەڵدا دەکرێت، خراپ سوودی لێوەردەگیرێت و ئەمەش وا دەکات کە بە شێوەیەکی ناڕاستەوخۆ کە تۆ هاوکاری دەگەینی بە هەندێک خێز، وەک وایە تۆ بە شێوەیەکی ناڕاستەوخۆ سوود بە ڕژێمەکە دەگەێنیت یان هەندێ ئەکتەری تر دەیت کە لە وڵاتەکانی تردا ئەوانیش هەمان تەکنیک بەکاربهێنن. واتە ئێمە ڕێگە بەو ڕژێمانە دەدەین کە خراپ سوود لە گەیاندنی هاوکاریە مرۆیەکان ببینن. یان چی پێویستەکە بە شێوەیەکی جیاواز ئەنجام درێ. بۆیە کەیس سووریا کەیس و حاڵەتێکی تایبەتە بۆ پێکهاتەی نەتەوە یەکگرتووەکان کە پیاچوونەوەیەک بکا بۆ سیستەم و سترەکتەرێک کە هەیە و چۆنێتی زاڵبوون بەسەر ئەو ئاڵنگاری و بەربەست و تەحەدایانەی کە هەن. زۆر سپاس هەیت، دەست خۆش بۆ تانیا دینی لانی کە لە ڕێکخراوی سیدەوە لەگەڵمەدا. دەمەوێت بزانم بەڕێزتان کە چۆن باسی گەیاندنی هاوکاریە مرۆیەکان دەکەیت لە ڕێگەی ڕێکخراوەکەتانەوە، چ کێشەیەکی بەرجەستە هەیە کە ڕێکخراوە نێودەوڵەتەکان ڕووبەڕوویان دەبنەوە؟ ئایا بەڕێزتان ئایا بۆشایەکان چین، کەموکوڕیەکان چین؟ زۆر سپاس. با سەرەتا لە سوپاسی ڕێکخەرانی ئەم دیدارە بکەم. دەزانن ئەگەر باسی عێراق بکەین، عێراق یەکێک لە وڵاتانێک کە لە دەمێکە لە ململانێدایە، بۆ حاڵەتێکی زۆر تایبەتی دەگمەنی خۆیە. کێشەکان هەرچی بێت، هەموو ئەو شتانێک کە باس ئەو مۆدێلە جیاوازێک کە هەیە لە عێراقدا، پێم وایە بێ ئێمە زۆر هەموو ئەوانە پێ تێپەڕیون کە باس کراون. بۆ نمونە لە کاتی ئابلوقە ئابووریەکە لە ساڵی 90ەکانە ڕژێمێکت هەبوو کە بە هەمان شێوە لە ڕاستەقینەدا دیکتاتۆر بوو، هاوکاریە مرۆیەکانی وەکو چەکێک لە دژی هاوڵاتیانی خۆی بەکاردەهێنا و دانیشتوانەکەی خۆی کۆنترۆڵ دەکرد و کۆنترۆڵ ئەوان دەکرد هاوکاری بەدەست کێ دەگات و وەکو باست کرد ئەوان یا زۆر یان برسی خەڵکیان برسی دەکرد یا دەبووە تەسلیمی ڕژێمەکە بن. لە ئەمان شێوەش لە هەرێمی کوردستانی عێراقیشدا ئەوە بوو، هەر شتێ دەگمەن بووایە لە عێراق لە کوردستان دەگمەنتر بوو، بۆی ئەو مۆدێڵەی بەکار. بەڵام لە دوای 2003 ئەم مۆدێلە گۆڕا کە گۆڕانکاریەکی گەورە لە وڵاتەکەدا ڕوویدا کە بە شێوەیەکی سەرەکی دەوڵەتێکی نوێ دروست بوو، چەندین لە وڵاتان و بکەرە نێودەوڵەتەکان هاوکاری حکوومەتی عێراقیان کرد. نزیکەی 280 بلیۆن دلار لە عێراقدا خەرج کراوە لە ساڵی دوای ساڵی 2003. ئەگەر تەماشای ئەو بڕە هاوکاریە بکەیت کە لە ساڵی 2003 تا ساڵی 2014، دیسانەوە ئەو مۆدێلە هەبوو کە هاوکاری مرۆیی ڕووی لە وڵاتەکە کرد و بەڵام قۆناغێکی دیکەمانەیە، قۆناغی سێمە هاوکاری مرۆیی دو ئەوەی داعش یان ئایسیس کە عێراقی داگیر کرد، گۆڕانکاری دیسانەوە ڕوویدا لە وڵاتەکەدا. بەڵام ئەوانەی کە تاوانیان ئەنجام دەدا دەوڵەت نەبوون، یا بڵێن بکەری دەوڵەتی نەبوون، ڕاستە عێراقی بوون بەڵام ئەوان لە دەرەوەی ئەکتەری دەوڵەتم. دەوڵەت بەشێک بوو لە چارەسەر بۆ زاڵبوون بەسەر تێکشکاندنی داعشدا و ئەمە قۆناغێکی دیکە بوو، ئەمە قۆناغێکی بەرز بوو. پێم وایە بوو 2.9 ملیار دلار هاوکاری بۆ کاروباری مرۆیی پێشکەش کراوە، بەڵام ئەم ژمارەی تر وردە دەکەمی کرد. ئەم سێ مۆدێلە جیاوازی هاوکاری هەرێک لەوانە تەحەدای خۆی هەبوو، هی مۆدێلی ساڵی 90ەکان، هی ساڵی دوای 2003 و دوای 2014، سێ زۆر مۆدێلی جیاوازی هاوکاری مرۆیی بوو لە عێراقدا. ئەگەر بیر لە عێراق بکەیتەوە لە ئەمڕۆدا، ئەگەر تەماشای ئەوە بکەیت چی لە مۆدێلی عێراق فێر بین، لە هەموو مۆدێلانە فێر، پێم وابێ ئەمە نمونێکی زۆر باشە کە پێم لە هاوڕێم باش تێدەگەم کە باسی ئەوەی کرد کە شێوازی پێشکەشکردنی هاوکاری مرۆیی، دابەشکردنی هاوکاری مرۆیی لە سیستەمی نەتەوە یەکگرتووەکاندا بە شێوەیەکی نێودەوڵەتی ئەنجام دەدرێت، بەڕاستی کەموکوڕی زۆر تێدایە. ناتوانانی مۆدێلەکەت هەبێت کە بۆ هەموو وڵاتێک سوودی لێوەربگریت، بە هەموو وڵاتە بەکاری بێنیت، بۆ هەموو سیناریۆیەک پشتی پێ ببەستیت. بەڕێزان ئێوە دەزانن کە خاڵی هاوبەش زۆر هەیە لە نێوان فەڵەستین و سووریا و عێراق و وڵاتەکانی تر، یان وڵاتەکانی ئەفریقا باس ناکەین، بەڵام ئەوەی بینیومانە لێرەدا بەڕێزان. هەمان مۆدێل کە لە دەرەوە هاتووە لە ساڵی نەوەدەکانە کاری پێ دەکرا، هەندێک گۆڕانکاری تێدا کراوە. لە دوای ساڵی 2003ەوە هاوکاری مرۆیی گۆڕا، لە دوای 2014 گۆڕانکاری تێدا هەبوو، بەڵام هێشتا ئەم مۆدێلە ئەوەی ئەنجام نەداوە کە ئامانجی بووە. کەواتە ئامانج چییە لە هاوکاری مرۆیی نێودەوڵەتی؟ بەڵێ، ڕاستە، ئێمە ئەمانەوێت دڵنیا بینەوە کە خەڵک پێداویستەکە سەرەتاکانی هاوڵاتیانی مەدەنی پێداویستەکانی خۆیان دەستکەوێت لە میانی دۆخی شەڕدا، پارێزراو بن، هاوکاری سەرەتاییان پێ بگەینین. ئەمە ئامانج سەرەکیەکانە، ئەمە پێداویستەکانی ڕۆژانەی ژیانی خەڵکە. بەڵام لە هەمان کاتدا کاتێک کە ململانێ هەر بەردەوام دەبێت، ئیتر هەستەکەی تۆ هیچت بەجێ نەهێناوە، ئامانجەکانە نە، پەنابەرێکی زۆر هەیە، خەڵکێکی ئاوارەی زۆر هەیە، تەنانەت کۆمەڵگای خانەخوێش کێشەی هەیە. ئەوانیش چاوەڕوانی گەیاندن وەرگرتنی هاوکاری مرۆیی دەکەن. ئەگەر بگەڕێنەوە بۆ عێراق، گەشتێنتە خاڵێک کە عێراق دەوڵەتێکی دەوڵەمەندە، سەرچاوەی زۆری هەیە. لە دوێنەوە ئێمە باس لە پلانی عێراق بە فرەچەشنیکردنی ئابووری عێراق دەکەین. حکوومەت هەستێت بە بەهێزکردنی کەرتی تایبەت و دەرفەتی زیاتر بدا بە کەرتی تایبەت بۆ ئەوەی توانایان هەبێ گەنجان وەربگرن و هەلیکار بڕەخسێنن. بەڵام ئێمە ڕێکخراوێکی local ین، خۆ ناوخۆیی، ئێمە ڕێکخراوێکین بە تایبەتی لە کوردستان کار دەکەین. یەکێک لەو کارانەی ئەنجامماندا یا ئەو تەحەدیانەی ڕووبەروومان بووە ئەوەیە کە لە ڕاستیدا ناتوانین زۆر لەوە باشتر ئەنجام بدەین. بە پێویستە هاوکاری نێودەوڵەتی بە local ی بکرێت، بە خۆجێی بکرێت. هاوکاری نێودەوڵەتیەکان زیاتر لە ڕێگەی ڕێکخراوە نێودەوڵەتە گەورەکانەوە پێشکەشە کرا کە تێچوونێکی زۆری هەبوو کە دێن بە وڵاتەکە هاوکاری پێشکەش دەکەن. پێویستەکە هاوکاریەکان لە ڕێگەی ڕێکخراوە ناوخۆیەکانەوە بێت و تواناکانیان بەهێز بکەن و بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕێکخراوە ناوخۆیەکان ڕۆڵێکی باشتریان هەبێ، ڕۆڵێکی باشیان هەبێ لە چارەسەر. هەموو ئەم بڕیارانە لە پایتەختی وڵاتەکانی ترەوە لە دەرەوە دەدرێت سەبارەت بە هاوکاری پێشکردنی هاوکاری مرۆیی. ئەم گوندە بچووکە لەم شوێنە دوورە پێویستی بە ئەوە و ئەوە هەیە. کاتێک بەڕێزێک لە پانێلی پێشترە باسی بانقی جیهانی سنووقی دراوی نێودەوڵەتی کرد کە ئێمە چیمان پێویستە، چی پێم وابێ ئەمە بۆ شایەکەیە کە هێشتا ئەمە شتێکە زۆر ئیشی لەسەر نەکرداوە بە باشی لە عێراقدا لە دوای ساڵی 2014 لە دوای داعشەوە هاوکاریە مرۆیەکان و پلانی وەڵامدانی هاوکاریە مرۆیەکان گۆڕانکاری زۆری بەسەردا هاتووە کە تەرکیزی لەسەر بنیادنانەوەی پێشکەشکردنی هاوکاری مرۆیە. هەموو ئەو پارانەی کە خەرج کراوە هەوڵیان نەداوە کە ئیش لەسەر چارەسەرکردنی ڕەگ و ڕیشەی کێشە و ململانەکان بگرێت. لە وڵاتێکی وەکو عێراقدا وەکو باسم کرد، ئێمە بەبیرمان نایە لەکەیەوە ئەم وڵاتە پڕە لە جەنگ و ئاشوبە و ململانێ، بەڵام ڕەگ و ڕیشەی کێشەکان چارەسەر نەکراون. لە زۆر کۆنفرانسەکانی ترە باسم کردووە کە دەڵێم داعش کۆتایی ناتووە، ئەڵێن داعش کۆتایەتەوە، بەڵام داعش کۆتایی ناتووە. زۆر جار دەڵێن بۆچی؟ چونکە هێشتا پێویستەکە مامەڵە بکەین لەگەڵ ئەو هۆکارانەی کە هەر لە سەرەتاتا وای کرد ئەم کێشانە دروست بن. زۆر لە کاتتان ناگرن بە ڕێزان، بەڵام ئەگەر باس لە گفتوگۆ بکەین لەسەر ئەو پرۆسەیە کە ڕێکخراوە هاوکاریە مرۆیە نێودەوڵەتەکان پێشکەشی دەکەن لە ئەو ناوچانەی کە جەنگی تێدایە، ململانەی تێدایە، زۆر زۆر گرنگە کە پێویستە کە کاری زیاتر لەگەڵ ڕێکخراوە ناوخۆیەکانە بکەن. پێویستەکە ڕێکخراوە ناوخۆیەکان بەهێزتر بکرێن، ئەوان هاوکاری پێشکەش بکەن، نەک تەنها ڕێکخراوە نێودەوڵەتەکان خۆیان هاوکاریەکان پێشکەش بکەن. هەروە پێویستەکە لە ئەزمموی جیاوازیش و ئەزمموی ڕابردوو شت فێربین. ئیتر هەر مۆدێلێک زۆر باشتر کار بکە، پێویستەکە context ەکەی ناوەرۆکەکەی وەربگرین، بزانین چۆن لەگەڵ ناوەرۆکی ئەو وڵاتانە ئەگەر نەشکرا ئەو مۆدێلەکە لە غەزە ئیشی پێ دەکرێت لە وڵاتێکی تریشی پێ بکرێت، فەرقی هەیە، جیاوازی هەیە. زۆر سپاس بۆ ئێوە، دەست خۆش بێ. ئەمە خاڵێکی زۆر گرنگە. بچین بۆ لای ئەکتەرە نێودەوڵەتیەکان. بەڕێز سەیلە، ئێوەکو نوێنەری نەتەوە یەکگرتووە یەکێتی ئەوروپا ببورن، هاوکاریدا پێشکەش بە عێراق کردووە، ئەگەر تۆ شتێ بگۆڕی چی دەگۆڕیت؟ باشە، دەنگەکە هەیە. زۆر سپاس بەڕێزان، زۆر سپاس بۆ زانکۆی ئەمریکی لە سلێمانی لە عێراق. زۆر سپاس بۆ ئامادەبوونتان بەڕێزان، زۆر سپاس، زۆر خۆشحاڵم کە ئێوە لێرەن. زۆر خۆشحاڵم کە ڕوونکردنەوە پێشکەش بکەم سەبارەت بە پێشکەشکردنی سیستەمی هاوکاری لە عێراق. پێش ئەوەی باسی ئەمە بکەم با هەندێک پرەنسیپ باس بکەین کە زۆر بە باشی گوێن لە تۆ کرد، باسی غەزەت کرد، چونکە منش لە 10 ساڵ لەمەو پێش من لە غەزە کارم کردووە. ئێمە لە خان یونس فڕۆکەخانێکمان دروست کرد وەکو بەبیرێنانەوەیە کە بەڵێ لە ڕاستیدا لە دروستکردنی پێشکەشکردنی هاوکاری نێودەوڵەتی تۆ باسی نمونەی ئەو ڕێگری و بەربەستانە و ڕێچکانت کرد کە هەن لە کۆتایی هاتنی قەیرانیاکەدا هاوکاری مرۆیی دەگاتە شوێنەکان، هەروەها پێویستەکە پێکهاتێکی ئەمن و ئاسایش دابمەزرێت، دواتر کار بۆ ئاشتی بکرێت، دواتر بە شێوازێکی کلاسیکی گەشەپێدان گرنگی پێ بدرێت. ئەمە بە تیۆری چەمکێکی زاراوی تایبەت بە خۆی هەیە. لە 10 ساڵی ڕابردوودا ئێمە ئیشمان لەسەر ئەوە کردووە لە جیهاندا، ئێمە پارەمان لە سەراسی جیهاندا خەرج کردووە. چەند نمونەیەکی ئامادەکراوە هەیە بۆ پێشکەشکردنی هاوکاری کە هەرێکیان بە پێی case بۆ case بەکاردێنین، بەڵام هێشتا بارودۆخی جەنگ هەیە لە ئەفغانستان بۆ نمونە. ئێمە پێویست بوو بڕیار بدەین، بۆ نمونە بڕیاری قورس بدەین، ئایا بەردەوام بین لە پێشکەشکردنی هاوکاری مرۆیی یان تەنها پێشکەشکردنی هاوکاری بکەین بۆ گەشەپێدان؟ بۆ ئەمە پرسیارێکی زۆر قورس و سیاسی بوو، بەڵام لە ئەمە جیاوازە لە بارودۆخێکی وڵاتێکی تر. ئەمە وەکو دەستپێکێک بۆ ڕوونکردنەوەی ئەوەی کە ئەو تێڕوانینەی کە ئێمە هەمانە کە دواتر لە پەرلەمان گفتوگۆ لەسەرەوە کرا کە چۆن بتوانین بیر لە هاوکاری مرۆیی بکەینەوە، کاریگەری پێشکەشکردنی هاوکاریە مرۆیەکان چییە سەبارەت بە عێراق؟ بەڕێزان بەڵێ بۆ ئێمە ئەمە عێراق وڵاتێکە لە قۆناغی دوای جەنگدایە و بەڕێز سەرۆک وەزیران پێشەوەی بچێ بۆ واشنگتن باسی لەوە کرد کە باسی لەوە کرد کە کێشەکانی عێراقی کرد، کێشە ئالۆزەکانی ناوخۆی عێراقی کرد، چونکە ئەمە لە ڕاستیدا ئەمە ئەگەر بە case بە case مامەڵەی لەگەڵدا بکەین ئەمە وا دەکات کە پێشکەشکردنی هاوکاری بۆ عێراق تۆزە قورس بێت. ئێمە هێشتا هاوکاری مرۆییمان هەیە بۆ عێراق بۆ ئەو کەسانەی کە ئاوارە و نازحینن. هیوام وایە پێویستان بە هاوکاری مرۆیی زیاتر نەبێت بۆ ئەو گۆڕانکاریان کەشوهەوانەی کە ڕوویداوە، بەڵام گۆڕانکاریەکان ئێستا لە عێراقدا گۆڕاوە، لە گۆڕانکاری لە هاوکاری مرۆییەوە گۆڕا بۆ هاوکاری گەشەپێدان. و دەزانین عێراق وڵاتێکی دەوڵەمەند لە ئێستادا چ پێویستە کە 400 ملیۆن یۆرۆ پێشکەش بە عێراق بگرێت لە کاتێک عێراق خۆی وڵاتێکی دەوڵەمەندە کە بەڵام زۆر جار دەڵێن یەکێتی ئەوروپا هەمیشە پارەی یاوە بە عێراق، بەڵام یاریکەرێکی سەرەکی نەبوو لە عێراق. کاتێککە دێن بۆ عێراق هێشتا شێوازێکی کلاسیکی گەشەپێدانمان هەیە لە عێراقدا بۆ هەندێک پێشکەشکردنی هاوکاری بۆ هەندێک کۆمەڵگەکان و هەندێک لە پارێزگاکان بەرەزان، بەڵام ئێمە هەموو ڕێچکەکە دەگۆڕین لە چەند ساڵی ئایندەدا بۆ ئەوەی زیاتر بە ڕێچکەیەکی سیستەمێکی هاوچەرخانە دەبێت. ئێمە دەمەوێت ئابووریەکە بەهێز بکەین بە هاوکاریکردنی پێشکەشکردنی هاوکاری بە بانقەکان و ئەو سەرچاوانەی کە لە خودی عێراق خۆیدا هەیە، هەروەها بۆ گەشەپێدانی و بنیادنانی کەرتی تایبەت لە عێراقدا. هەروە خۆشحاڵین کە ئامانگێکی زۆر باش هەیە لەگەڵ ئاژانسەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ئاژانسەکان. ئەو هاوکارانی کە هەن تا ئێستا زیاتر نەکرێت، بەڵام ئەو پلانەی کە ئێمە ئەمانە بۆ عێراق چیتر ئەو هاوکاری بە شێوەیەکی کلاسیکی پێشکەش ناکرێت. با نمونێکتان پێ دڵێن، یەکێتی ئەوروپا، بانقی یەکێتی ئەوروپا بۆ بنیادنان ئێستا عێراق ئەندامێکە لەو ئەو بانقە دێت بۆ ئێرە لە سەرەتای ساڵی ئایندەدا دێت بۆ ئێرە بۆ عێراق و گفتوگۆی باش دەکرێت لەگەڵ ئەو بانقەدا. ئەو بانقە پلانی بۆ ئەوەی کەرتی تایبەت گەشەپێدانی پێ بدرێت، ئەویش بە پێشکەشکردنی قەرز بۆ بانقاکان یان بە شێوەیەکی ڕاستەوخۆ قەرز بدرێت بە گەنجانی دەستپێشخەری هەلی کار، ئەوانەی خاوەن پرۆژەی خۆیانن. بۆیە بایەخێکی گرنگی زۆری هەیە هەروە لە بواری تەکنۆلۆژیا، IT، بۆ هەموو بوارەکانی دیکەی. هەروە ئەکرێ قەرزەکان لە ڕێگەی بانقەوە پێشکەش بکرێت. ئەمەش سوودی ئەوەیە کە بانقەکانی عێراق فێربن، باشتر فێربن کە چۆن مامەڵە لەگەڵ پاڵپشتی و داراییکردنی نێودەوڵەتی بکەن و سیستەمەکانیان باشتر بکەن. هەروە ئێمە بەردەوام دەبین. ڕێچکێکی ترێک هەر بەردەوام بین لە پێشکەشکردنی هاوکاری بە شێوازە کلاسیکیەکە، ئەوی لە بنیادنانی تواناکانی حکوومەتی عێراق، ئەوش لە ڕێگەی ئاژانسەکانەوە کە ئەمە سیستەمێکی زۆر ئاڵۆزە. لە ساڵی 90ەکانە یەکێتی ئەوروپا هاوکاری پێشکەش دەکرد. ئەمە پرۆسێکی زۆر قورس بوو کە پێشکەش، چونکە یاسای کۆن و ڕێنمایی کۆنمان هەبوو کە ڕێکخراوی جیهانی بازرگانی هاوکارەکانی پێشکەش دەکرد. هەروە لە ڕێگەیەکی تر ئەوەیە کە لە ڕێگەی بانقەکانی وەبەرهێنانانەوە گەشەپێدانی کەرتی تایبەت برەوی پێ بدرێت. و هەروە ڕێچکەی تر ئەوەیە کە ژێرخان بەهێز بکەین، ئەویش نەک تەنها لە ناوخۆی یەکێتی ئەوروپا، بگرە لە وڵاتەکانی تریش. ئێستا بۆ نمونە لە پاکستان، لە شوێنەکانی تر فەرع و بەشیان هەیە، لەو چوارچێوەدا کار دەکەن لەگەڵ باوکاری وەزارەتی دارایی. بە کورتی دەمانەوێت هەستین بە هاوچەرخکردنی پێشکەشکردنی هاوکاریەکان. من عێراق چیتر وڵاتێکی قۆناغی دوای جەنگ نییە. عێراق پێویستی بە ریفۆمە. ئێستا وڵاتێکە لە قۆناغی دوای جەنگیش تێپەڕیوە. عێراق پێویستی بە ریفۆم و چاکسازیە بەرەزان. چیتر با ئەو جارەوەی بەکار نێنێ. عێراق چیتر وڵاتێکی قۆناغی دوای جەنگ نییە، وڵاتێکە پێویستی بە ریفۆم و چاکسازی هەیە. و ئەگەر بەراوردی کەین بە ڕابردوو، پێویستەکە بەردەوام بین، ئاگامان لەم پرۆسەیە بێت، ئەم پرینسیپە بەردەوام بێت. پێویستەکە شێوازێکی هاوچەرخی پاڵپشتی دارایی هەیە، تەرکیز خێنە سەر ئابووری، نەک تەنها بۆی وڵاتانی یەکێتیەوە. بەرزان باسی لە دامەزراوە نێودەوڵەتەکان تا کرد کە دێن بۆ ئێرە. من ویستم نمونەیەکی ئەوە باس کەم کە بەڵام تۆ پێش من کەوتیت و بابەتەکەت باس کرد کە بەڵام ئەویش پێویستە تا ئێستا پێ وا پێویستی کردووە کە ڕێکخراوە نێودەوڵەتەکان ناوکاری ئیش لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتەکان بکەین و خەرجی تێچی ئەو ڕێکخراوانە بدەین، چونکە ویستومانە بەردەوام بین لە بەکارهێنانی ڕێچکێکی نوێ بۆ گەشەپێدان. ئەزانم چەندین بکەنی لایەنی پەیوەندیدار هەیە کە بەشدارن لەم کارەدا. دەست خۆش ببورە. دەست خۆش. ئێستا باشترین کاتە بۆ ئەوەی کە گوێمان لە ڕوانگەی نەتەوە یەکگرتووەکان بێت. بەڕێز ئیسحاق زایی، غوڵام محەممەد ئیسحاق زایی کە مونەسیقی کاروباری مرۆییە لە عێراق و لەگەڵ یونامی، ئەگەر بەڕێزتان بتوانن باس لە ئەوەی کە یونامی پێی وتین چۆن پرۆگرامەکان پێشکەش دەکرێت لە عێراقدا و سەرکەوتنەکان چین و شکستەکان چین لەو دەستپێشخەرانی کە یونامی پێشکەشکی کردووە. زۆر سپاس. ئەمە سپاسی زانکۆکە بکەم بۆ ئەم دەرفەتە. ئەگەر ڕێگە بە من بدەن ئەمە ڕوونکردنەوەیەک پێشکەش بکەم. ئەگەر کە باسی یونامی دەکەین، یونامی لایەنێکی سیاسی سەر بە ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکانە کە لەگەڵ 24 ئاژانسی دیکەی سەر بە نەتەوە یەکگرتووەکان هاوکاری پێشکەش بە. باس لە کارە سیاسەکانی یونامی ناکەم کە زۆر جیاوازی بوارێکی ترە، بەڵام بە دڵنیایەوە تۆماس باسی ئەوە کرد کە ئێمە لە ژینگەیەکی ئاڵۆزدا کار دەکەین کە کاروباری سیاسی و کاروباری مرۆیی هەیە و گەشەپێدانیش هەیە. پێویستە کە هەموومان پێکەوە کار بکەین بۆ ئەوەی چارەسەر بدۆزینەوە بۆ عێراق. پێم خۆشە کە لە ڕاستیدا بەوە دەست پێ بکەم کە باس لە چوارچێوەی فراوانتری کاری مرۆیی بکەم لە عێراقدا. ئەگەر تەماشەی ئامارەکان بکەین بەڕاستی زۆر ئاڵۆزن. لە 10 ساڵی ڕابردوودا کاروباردۆخی مرۆیی لە عێراقدا ئاڵۆزتر بووە. لە عێراقدا تا دێ فشاری زیاتر هەیە لەسەر ڕێکخراوە نێودەوڵەتیەکان، لەسەر ئاژانسەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان بە تایبەتی بۆ ئەوەی کاری مرۆیی پێشکەش بکەن، خزمەتگوزاری ببورن، خزمەتگوزاری مرۆیی پێشکەش بکەن، ئەویش بە هاوکاری هاوبەشە ناوخۆی خۆجێیەکانمان. با چەند داتایەکتان پێ بڵێن. لە ساڵی 2014. 76 ملیۆن کەس پشتی بە هاوکاری مرۆیی دەبەست لە 24 وڵاتی جیاوازدا، بەڵام لە دوای 10 ساڵ ئێمە 184 ملیۆن کەس پشت بە هاوکاری مرۆیی دەبەست لە 37 وڵاتی جیاوازدا. واتە ئەمە ژمارەیەکی زۆر زۆری زیاترە، ئەمە فشارێکی گەورە دروست دەکات لەسەر کۆمەڵگای هاوکاری مرۆیی کە بۆ ئەوەی بتوانن خزمەتگوزاری پێشکەش بکەن، ژیانی خەڵک ڕزگار بکەن و خەڵک بپارێزن و هاوڵاتیانی مەدەنی بپارێزن. ئەمە بە بەراورد بە ئەگەر تەماشەکەی لە ڕوانگەی دۆلارەوە تەماشای بکەیت، پێشکەشکردنی هاوکاری مرۆیی تێچوەکەی نزیکەی 46 ملیار دۆلارە. ئەگەر بەراوردی بکەین بە 10 ساڵی ڕابردوو کە بڕەکە کەمتر بووە، ئەگەر بەراوردی کەین بە 2.2 تریلیۆن دۆلار، ئەمە ئەو بودجەیە کە خەرج کرا 2.2 تریلیۆن دۆلار هاوکاری پێویست بووە بە 46 ملیار کە پێشتر 10 ساڵەوە پێش ئەو هاوکاریان پێویست بووە. تەنها ویستم وەکو داتایەک ویستم زاخاکی مشک ویستم خۆراکێک بۆم تێگەیشتنێکی بەرچاوێک ڕوونیەک بۆ تێچووی زیاتری هاوکاری مرۆیی لە چوارچێوەی عێراقدا لە ساڵی 2003 قۆناغێکی جیاوازە بوو کە نەک تەنها بۆ عێراق بگرە بۆ ئاژانسەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان خۆی، دوای ئەوەی کە بارەگای نەتەوە یەکگرتووەکان بۆمباران کرا و یەکێ لە ستافەکانی لەدەستدا، شەڕ بوو لە وڵاتەکەدا. لەو ڕاستی ئەمە وای کرد کە گفتوگۆکە سەبارەت بە هاوکاری مرۆیی بگۆڕێت، لەوەی کە لە جیاتیەوە ڕێزی لێ بگرێت بەڵکو بە ئامانج گیرا. بۆیە کۆمەڵگای هاوکاری مرۆیی کران بە ئامانج، ئەتر لەلایەن ئەکتەری دەوڵەتیەوە یان بکەری نادەوڵەتیەوە بە ئامانج دەگیرێت. نزیکەی 400 ڕووداوی توندوتیژی ئاراستەی ئاژانس و ڕێکخراوانە کراوە کە هاوکاری مرۆیی پێشکەش دەکەن و ژمارەیەکی زۆریش خەڵک کوژراون. نازانم ئەو ژمارەیە کە بزەبت ئەو ژمارانەش دەگرێتەوە کە لە غەزە پێشکەش دەکرێت. ئەمە سەبارەت جۆرێک لە بێڕێزیە بەرامبەر ئەو ئەکتەرانە کە هاوکاری مرۆیی پێشکەشی دەکەن یان لەسەر بنەماکانی پرینسیپی هاوکاری مرۆیی کار دەکەن. تر جاری وایە لەلایەن بکەری دەوڵەتیەوە یان بکەری نادەوڵەتیەوە پەلامار دەدرێن و بە ئامانج دەگیرێن. بۆیە لێرەوە پێویستە کاکاری مدافعە داکۆکی زیاتر بکرێت بۆ ئەم هاوکاریانە، بۆی بەداوەتی کار بە پرینسیپەکانی یاسای نێودەوڵەتی کاری مرۆیی بکرێت. هەروەها دەمێ ڕوونکردنەوەی زیاتر بکەن. ئەو مۆدەلە لە دوای 2003ەوە کە ئەنجومەنی گشتی نەتەوە یەکگرتووەکان کۆبوونەوەی کرد لەسەر ئاستی جیهانیدا گۆڕانکاری کرا. لەو کاتەوە نەتەوە یەکگرتووەکان زۆر بە چالاکانە لە عێراقدا کاری کردووە، ڕۆڵێکی گەورەیە بووە لە ئاوادانکردنەوە لە بنیادنانەوەی عێراق. کارەکانی ئەمە زۆر بەرە خێراتر بوون، بەرەو پێشتر چوون لە دوای 2014ەوە، بە تایبەتی کە دوای ئەوەی کە ئەو قەیرانەی بەهۆی داعشەوە دروست بوو. من گڵاسەکە بە نیوە پڕی دەبینم نەک بە نیوە خاڵی. بۆ هەندێک لەو تەعدانێک کە باس کرا، چونکە هێشتا هەندێک لە ڕاستیدا هەندێک خاڵی زۆر گرنگیان وروژان هاوڕێیانم، بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی تەماشای بکەین لە دیوە ئەرێیەکەیەوە بڕوانین کە لە عێراقدا چی بەدەست هاتووە، لە ساڵی 2017دا ئێمە نزیکەی 11 ملیۆن خەڵکی ناوخۆی عێراق ئاوارە بوون، ئاوارەی ناوخۆ بوون. ئێستا ئەو ژمارە کەمی کردووە بۆ 1 ملیۆن کەس. لەو ماوەیەدا نزیکەی 5.5 ملیار دلار تەرخان کرا بۆ ئەوەی پێی دەڵێن پێشکەشکردنی هاوکاری وەڵامدانەوەی کاری مرۆیی. زۆر سپاس بۆ بەخشەرە نێودەوڵەتەکانمان، هاوبەشە نێودەوڵەتەکانان. ئەتوانم بڵێم 8 ساڵ لەمەو پێش، لە ماوەی 8 ساڵە کارێکی زۆر زۆر لە وڵاتە جێبەجێ کرا بە هاوکاری نەتەوە یەکگرتووەکان. ئیتر ڕێگەی ڕێکخراوە نێودەوڵەتەکانەوە یا ڕێکخراوە ناوخۆیەکانەوە بێت، ئێمە هەزارەها پرۆژەی ژێرخانمان لە چەندین پارێزگاکانی ئەنبار و نەینەوا و سەلاحەدین و دیالە و کەرکووک ئەنجام داوە. تەنها نمونێکتان پێ بڵێم بەڕێزان. زانکۆی مووسڵ بۆ نمونە ببوو بوو وێرانە خاکێک، بەڵام کە نزیکەی 13,000 خوێندکاری لە خۆ گرت کاتی خۆی، بەهۆی هاوکارەکانی ئێمە توانیمان زانکۆکە بنیاد بنێینەوە. ئێستا زانکۆکی زۆر سەرکەوتووە. لە سنجار بۆ نمونە ئێمە هەستاین بە بنیادنانەوەی 5000 شوێنی نیشتەجێبوون و قوتابخانە و نەخۆشخانە. هەروە بۆ قسە بگەرمە سەر وتەکانی سەفیر تۆماس، هاوکاری پێشکەشکردنی هاوکاری مرۆیی بە خۆی لە خۆیدا بە تەنها بەس نییە، پێویستەکە جەخت بخەینە سەر بە بۆچین پێویستەکە و لە سەراستی نیشتمانیدا خاوەندارێتی لە پرۆژەکانیش بکرێت، تر ئایا بە هاوکاری ڕێکخراوە ناوخۆیەکان بێت یان ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی بێت. بۆیە ئالێرەوە پێویستەکە بەردەوام بین، پێویستەکە لە 5 ساڵی ئایندەدا ئێمە بەپێی ئەوە مانگەی هەمانە لەگەڵ حکوومەتی عێراقدا بۆ 5 ساڵی ئایندە بۆ ساڵی 2025 پێویستەکە گۆڕانکاری گەورە بکەین لە زیاتی پێشکەشکردنی هاوکاری مرۆیی، هاوکاری بنیادنانەوە هەبێت. ڕاستە ئێمە ئاژانسەکانی نەتەوە یەکگرتووەکان لێرە دەبن، بەڵام ڕۆڵەکانی ئێمە ئەگۆڕێت، زیاتر پێشکەشکردنی هاوکاری تەکنیکیە. ئێمە ئەجندایەکی normative نۆرمی ئێمە هاوکاری ڕاوێژکاری مەعریفە زانیاری بونیادنانی تواناکان ڕاهێنان پێشکەش دەکەین. هەموو ئەمانە ئەرکێکی نێودەوڵەتیشمان لەسەر پێویستەکە پابند بین بە ئامانجە دوورمەوداکانی نەتەوە یەکگرتووەکان، ڕێککەوتنی پاریس بۆ گۆڕانکاری کەش و هەوا یا ئامانجە دوورمەوداکانی نەتەوە یەکگرتووەکان، بۆ یارمەتی حکوومەتی عێراق بدەین کە بتوانێت پلەبەندی عێراق بەرز بکەینەوە، بتوانێت بزنسی خۆی بکات، بەپێ لە گەندەڵی ڕزگاری بێت، شەفافیەت زیاتر بێت. بۆیە منیش بە هەمان شێوە کاتێک کە کار لەگەڵ حکوومەتدا دەکەم، هێشتا دەبینم کە ئەوان هێشتا نەتەوە یەکگرتووەکان وەکو donor دەبینن، وەکو بەخشەر. لە ڕاستیدا ئێمە بەخشەر نین، ڕاستە ئێمە بەخشەرمانەیە وەکو ئیتالیا، یەکێتی ئەوروپا، ئەمانە بەخشەرن بەڕێزان. چیتر ئێمە ڕۆڵێکی تەکنیکی پێشکەش دەکەین بۆ بەهێزکردنی بنیادنانی دەوڵەت و بنیادنانی تواناکان و بۆ ئەوەی دەوڵەتی عێراق بتوانێت لەسەر پێیەکانی خۆی بوەستێت. باشە بەڕێزان، دەستان خۆش بێت. بە کورتی ئێمە چەند پرسیارێکمان هەیە لەلایەن ئامادەبووانە بەڕێزەوە بۆ ئێوە. چەند پرسیارێکمان هەیە کە پرسیار دەکەن. بۆی کە وەڵامدانەوەیان لەو بارەیە دەستکەوێت. بەڵێ، هەر کاریگەریک لەسەر عێراق سەبارەت بەو دۆخی کە لێستا لە غەزە هەیە، من پێم وایە ئەمە پەیوەندی بە بارگرژی هەرێمایەتیەوە هەیە بە شێوەیەکی دیاریکرا و بەڵێ، بە دڵنیاییەوە کاریگەری لەسەر عێراق بووە بۆ شێوەی کەی بینین بۆ نزیکەی 15 مانگ ئەگەر بەستێک هەبوو لە نێوان گروپەکانی بەرگری و هەروەها بەهۆی ئامادەی و وجودی ئەمریکا بارگرژی هەبوو لە ڕابردووە و غەزە. پێم وایە زۆر وازحە، زۆر ڕوونە کە ئەم بەرگریە مەحوەری مقاومەیە کارا کراوە، چالاک کراوە بۆ پاڵپشتکردنی لەوەی کە لەوێ چووە ڕووەدا وەکو جۆرێک لە پشتیوانی و هەروەها پاڵپشتی حەماس لە عێراق بە هەمان شێوە ڕووی داوە. ئێمە زۆر نیگەرانی لە ڕاستیە کە تا چ ئاستێک ئەم تەسعیدە لە ڕاستیە ئەم بارگرژکردنی زیاترە کاریگەری لەسەر ناوخۆی سەقامگیری ناوخۆی عێراق بێ، یعنی زیاتر لە 160 هێرش کراوەتە سەر هێزەکانی ئەمریکا و لە 2022 ئەوەی کە لە ئوردون، ئەوەش کە لە ئوردون ڕوودا ڕاستیە کە چەند سەربازێکی ئەمریکی کوژران. ئێمە باس لە ئێران یا ئەمریکا یاخود حکوومەتی عێراقی ئەو ڕاستیە کە تا ئێستا نایەنەوە هیچ جۆرە تەسعیدێک و بارگرژیەکی کە هەبێ و لەوانەیە لێکەوتی زۆر جدی هەبێ لەسەر وڵاتێک کە ماوەی چەندین دەیە بە ناسەقامگیری ناوخۆیی گوزەری کردووە. وەروە بینین کە لەوانەیە ئەم چونە ئەم پرۆسە سەربازیی ئیسرائیل بۆ سەر ناوچەی ڕەفەح بە هەمان شێوە کاریگەری لەسەر عێراق بێ. پێچێ بکەرە سەرەکیەکان لێرە هەمان بۆچوونیان هەبێ کە ئێمە ناتوانین ئەو کاریگەریە قوڵەمان هەبێ لە وڵاتێکی وەکو عێراقا، بەڵام پێچێ لەوانەیە ئەمە لێکەوتەی خۆی هەبێ. ئەگەڕێمەوە بەلای جەنابت زۆر بە خێرایی، بەڵام چەند پرسیارێکی کەشمان هەیە، بۆیە زۆر بە کورتی باس لە ڕۆڵی لایەنی بەخشەر بکەی و چۆن یەکێتی ئەوروپا توانێت پاڵپشتی حکومڕانی باش بکە و سیستمی حکومڕانی باش لە ڕاستیە. بەڕێزان، خەڵکانێکی زۆر تا ئێستا نەک تەنها لە عێراقا، وەکو بەڕێز غولام باسی کرد، ئێمە پارە بەخشەرەکانن، ئێمە پارە بەخشین و پرۆسەیەک بۆ ئۆتۆماتیکی ڕووبدا، بۆ شێوەیە نییە. بە شێوەیەکی گشتی ئێمە ڕوون بکەینەوە نەک تەنها حکوومەت و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی وەرچەرخانیانەوێ، خەڵک پێویستە وەرچەرخانی بوێ، تەحەولی بوێ. ئێمە ئەوە هاوڕابوون لەوەی کە بێ گەندەڵی دژایەتی بکرێ و ئەبێ ڕیفۆرم ڕەچاکسازی ڕیشەیی بکرێ و ئەبێ دەسەڵاتدارانی یاسایی لە کارەبا، لە بەڕێوەبردنی ئاو، لە غاز، لە سێکتەری کەشتیوانی ئاسمانی، ئەمە گۆڕانکاری زۆر هێنێتە ئەم وڵاتەوە. لەوانەیە بەشێکی زۆر لە ئێوەی بەڕێز ئاگای لەوە نەبێ مانای چییە. ئەمە دووبارە بونیادنانەوەی پێکهاتە و بونیادی وڵاتەکە بە تەواوەتی. ئێمە پرۆگراممان لەسەر لەگەڵ UN هەیە، پرۆگرام دژ بە گەندەڵی، بەگژاچوونەوەی گەندەڵی و پرۆگرامیشمان هەیە ڕەنگە و لە ئێستایا پرۆگرامێکمان بۆنیاد ناوە بۆ بەگژاچوونەوەی مادەی هۆشبەر و بازرگانی بە مادەی هۆشبەر. لە وەزارەتی ناوخۆ پێیان وتم کە بازرگانی مادەی هۆشبەر لە عێراقا بۆتە داعشی 2.0 با بڵێین، بەڵام دووبارە پێکەوە لەگەڵ حکوومەت، پێکەوە لەگەڵ کۆمەڵگا، ئەمانەیە بە هەمان شێوە جۆرێک لە ڕۆشنبیری هەبێ، جۆرێک لە منهاجی خوێندن هەبێ. ئێمە تەنها شت پێشنیازەکەین، ئێمە هیچ شتێک بەسەر هیچ لایەنەکە ناسەپێنین، تەنها ئێمە شتەکان وەسفەکەین و نەک تەنها حکوومەت ئەمەی ئەوێ بەتەنیا. لەگەڵ خەڵکا قسەمان کردووە، خەڵکانێکی زۆر گۆڕانکارییان ئەوێ لەم وڵاتەیە. بە مانایەکی سادە کاتێک کە مناڵان ئەچن بۆ قوتابخانە، بۆ خەڵک ئەچنە ناو ئەچنە زانکۆکان و بتوانن بە شێوەیەکی ئاسان هاتوچۆ بکەن وەکو وڵاتانی کۆمەڵگەی مەدەنی. زۆر وردەکاری تەفاسیلی تەکنیکی هەیە نامەوێت لە ئێستا باسیان بکەم، بەڵام دووبارە بۆ ئێمە لەگەڵ وڵاتانی دیکەی ئەندام لە یەکێتی ئەوروپا ئەم ئەنجامەیە نامەوێت لێیان بچێ، بەڵام بابەتەکە بابەتی قبوڵکردنە و ویست و ئارەزووی ئەم گۆڕانکارییە قووڵەیە لە ناو تەواوی کۆمەڵگاوە ناو ئابوورییە. لەوانەیە ئاگاتان لەمانە ئەوە چییە، ئێمە ئەوەمان بینیوە لە کاتی بەرفراوانبوونمان کە لە ماوەی 20 ساڵە چەند وڵاتێکی نوێ هاتوونەتە ناو ئەو بابەتەوە و لایەنە سیاسیەکان و هەموو لایەنەکانیش تر، بەڵام هاوڵاتیش بە هەمان شێوە گۆڕانکارییان نەوێ. دووبارە لەوانەیە پێویستمان بەوە هەبێت کە وەسلی ئاوی پارەی ئاوت پێگا، بەڵام پاشتر تۆ ئاوی کەمتر بەکار ببەی، بەڵام لەوانەیە بەڕێوەبردنی سیستم نەبێ، یاخود ئەگەر هەش بێ گونجاو و شیاو نییە. ئێمە خۆشحاڵ لە ڕاستیە کە بێنە کار لەسەرەوە بارە بکەین و بەڵام لەگەڵ هەموو قسانەیە ئەمەوێ بۆ جارێ دووەم دووبارەی بکەمەوە، ئێمە ئیش ئەکەین ئەگەر ئەمە قبوڵکراوێتی لە ناو تەواوی کۆمەڵگای هەبێ، هەروە لە سێکتەری ئابووریش. تانیا خان، لە ئەزمون و شارەزایی خۆتەوە کە لەگەڵ سێکتەری حکومی و ناحکومی ئیشەکەن، چۆن سێکتەری ناحکومی ئەتوانێ بە شێوەیەکی کاریگەر دەنگێکی بڵند و بەرزتری هەبێ لە ڕاستیە لەو دیالۆگە لەو حیواری کە ئەبێ ئەنجام بدرێ؟ بەڵێ، یاخود ئەگەر بمانەوێت دڵنیا بین کە خەڵک گوێیان لێگیرێ، ئەبێ ئەم حیوارە بەردەوام بێ. پێم وایە یەک لەو شتانەی کە ئێمە بەداخەوەکەی بینین پانتایی بۆ ڕێکخراوە ناحکومییەکان لێ لە عێراقا بەرتەسک ئەکرێتەوە، کە تۆ باس لە هەرێمی کوردستان ئەکەی، باس لە پارچەکانی بەشەکانی دیکەی ئەم وڵاتە بکەی. بەڵێ ڕاستە کۆم بەڕێز باڵیۆز باسی کرد، خەڵک ئەبێ قسە بکەن، دەنگی خۆیان بەرز بکەنەوە، گوزارش لە بۆچوونی خۆیان بکەن، بەڵام بە ڕێگای کەناڵەکانی تر ڕێکخراوە ناحکومییەکان. بە ڕێگای نوێنەرانیان لە ناو پەرلەمان، بەڵام هەمە کات شاملەوە دڵنیا بمەوە کە ئەم کەناڵانە کراوە بن. ئێمە تەنها لە کوردستان بە تەنیا ئێمە 31 کەناڵی ئاسمانیمان هەیە، 124 کەناڵی تەلەڤیزیۆنی لۆکاڵیشمان هەیە و لەگەڵ ئەم هەموو و ئێمە ڕۆژنامەوانی هاوڵاتیشمان هەیە لە ئێستاە کار کەسێک لەسەر فەیسبووکی خۆی و ناو سەکۆیەکانی social media بە هەمان شێوە گوزارش لە خۆیان بکەن. بەڵام ئەگەرمانەوە باس لە گەیاندنی پەیامێ بکە، زۆر زۆر گرنگە بۆ ڕێکخراوەکان، بۆ کۆمەڵگەی مەدەنی کە لەگە خەڵکا قسە بکەن. تۆ باس لە دیزاینکردنی پرۆگرام، بەڕێز باڵیۆز، بۆ یەکێتی ئەوروپا زۆر زۆر گرنگە تۆ کە تۆ ڕەزامەندی خەڵک بەدەست بێنی، کاتێک کە تۆ قسە تەنها لەگەڵ وەزارەتی ناوخۆیان نەکەی و لەگەڵ سەرۆک ئەم بەشە ئەو بەشە، بەڵام ئەوان قسەی زۆریان هەیە بیکەن. بەڵام لە هەمە کاتیشە خەڵکی عراق پێیان وایە کە جۆرێک لە دابڕان هەیە لە نێوان خۆیان و ئەم وڵاتەیە لە ناو دەوڵەتە، عەفوەن. کەواتە هەرچەندە من لە ڕێکخراوێکی ناحکومی وتومە بە هیچ شێوەیەک باس لە سیاست ناکەم، پێم وایە سیاسیەکان نەیانتوانیوە بگەنە خەڵکی ئاسایی و بە دڵنیایی تەرجەمەی ئەو بکەن کە خەڵک ئەیەوێت. چکۆ لە کۆتاییە وەک لێرە باسکرا، خەڵک ڕاستیا چیەوێ؟ خەڵک ئەمنیەت و ئاسایش و سەلامەتی ئەوێ، خزمەگوزاریانەوێ بۆ خۆیان و خانەوادەکانیان و بتوانن ئاوی پاکی خواردنەوە بکەن، هەوای پاک هەڵمژن، قوتابخانەی باش، واروە گەشتی باش بۆ مناڵەکانیشیان، نەک ئەبینی ئەو ڕەحلە ڕاخانەی کە منداڵان لە سەیدانیش لە قوتابخانەکان. بەداخەوە بۆیە ئەبێ کەناڵەکانی دیالۆگ کراوە بن. ئەمە گرنگە بۆ هاوڵاتیان. هەڵبژاردن دو هەڵبژاردن ئەبینین ژمارەی و ڕێژەی بەشداربوون کەمترە بێ. تۆ ئەڵێ تۆ توانی بە دەنگی خۆ گۆڕانکاری دروستکەی کاتێکە بەشداری لە پرۆسی هەڵبژاردنەکەی، کاتێکە قسە لەگەڵ نوێنەری خۆتاکەی و دڵنیابوون لەوەی کە تۆ دەنگت گوێ بێ، بیسراوە بێ. ئەمە باشترین شتەکە ئێمە بتوانین بیکەین. زۆر سپاس. پرسیارێکی کە لە بەشداربووانەوە، لە ئامادەبووانەوە، سەبارەت بە بارگرژی ململانێ ناوچەیە و ململانێ لە تەواوی گۆی زەویە، نەتەوە یەکگرتووەکان چ ڕۆڵێکی تۆ توانێت بۆ نمونە زیاتر کارەکانی خۆی برەو پێ بدا؟ قەیرانمان هەیە، قەیرانی بەردەواممان هەیە. بۆ دڵنیابوون لەوەی کە شەفافیەت و حکومڕانی و سەقامگیری باشی بە ئاماشە پاڵپشتیە کرێ، نەتەوە یەکگرتووەکان چارەسەری بۆ هەموو ئەم شتانە هەیە. لە ڕاستیە منەمەوێ وەڵام بەمەوە. تۆزێک نازانم ئامادەبووان تا چەند زانین لەبارەی لوتکەی داهاتوو هەیە، قمة المستقبل. سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان 2024 لوتکەی نەتەوە یەکگرتووەکان گرێدا. ئامانجی ئەم لوتکەیە بە دیاریکراوی بۆ وەڵامدانەوەیە بۆ هەنێک لەو قەیرانانە ئەوانەی کە ڕووبەڕووی جیهانە بێت، جیهانە بێتەوە. تەنها ململانێ نییە و شەڕ و شۆڕ نییە. بە هەمان شێوە ئێمە قەیرانی سێلایەنەی هەسارەمان هەیە، ئێمە قەیرانی گۆڕانکاری کەشوهەوامان هەیە، پیسبوونمان هەیە و کۆڤید یەکێک لەو نمونانە وەمانە بابەتی مرۆیین. بەڵام بەمانایەکی باشتری شتەکان هەموو کارە پێکەوەیەکان لەژێ هەڕەشەیان. بۆیە ڕاستیە ئەم کۆبوونەوەی لوتکەی ئەنجامەدرێ بۆ باشترکردن و پتەوکردنی هاوکە هاریکاری نێودەوڵەتی بۆ وەڵامدانەوە بۆ قەیرانەکان بە شێوەیەکی دەستە جەمعی و هاریکارانە و هەرەوەزیانە، بۆی کە بتوانین ئێمە تەرتیباتی ئەمنیەت و ئاسایشی دەستە جەمعیمان هەبێ، بەهێزکردن و پتەوکردنی دەستپێشخەری هەرێمایەتی تایبەت بە بەرقەرارکردنی ئاشتی، سەقامگیری، ئەوەی کە لەگەڵ یەکێتی ئەوروپا هەیە و کە پێوترێ پاڵپشتیکردنی ئاشتی بە هەمان شێوە، و هەروەها بۆ خێراکردنی پەرەپێدانی درێژخایەن. وەکو جەنابتان ئەزانن کە 6 ساڵ لە ڕاستیە. ماوە بۆ 2030 و بەپێی هەڵسەنگاندنی ئێمە 30% وڵاتەکان ئەتوانن هەندێک لەم ئامانجانی درێژخایەن بەدی بهێنن و بەداخەوە عێراق زۆر دوورتر دوورە لەوەی کە هەندێک لەم ئامانجی درێژخایەن جێبەجێ بکە لە ئێستاە. پێم وایە یەکێک لەو پرسانەی کە ئێستا لەسەر ئەجەنداکە باس کراوە، ئێمە چۆن بتوانین هەموو با بڵێین ئەندازیاری و معماریەتی دارایی جیهانی ئێمە چاکسازی تیا بکەین و وەچەرخانی تیا دروست بکەین بۆ وەڵامدانەوە بۆ واقعە نوێکان. ئەبینین کە وڵاتانی زۆر لەو بارەیە کارەکەن و چۆن ڕێگە و دەرفەت بە وڵاتان بدەین کە خواستنی سەروەری بە تێچوویەکی کەمتر بتوانن و ئەمە لە لوتکەی داهاتووە. پێم وایە ئەجندایەکی نوێ بەو کارانە ئەخرێتە ڕوو. ئەمە شێوازێکی گەشبینانەیە، وتەیەکی گەشبینانەیە کە بتوانم کۆتایی بە پانێڵە بێنم بۆ گەشبینی بە داهاتوو. زۆر سپاس بۆ هەموو لایەکتان، بۆ هەموو قسەکارانی کە بەشداریان کرد، سپاس بۆ ئامادەبووان بۆ پرسیارەکانیان و چەپڵەیەک بۆ هەموو لایەکتان. زۆر سپاس. عەفوم کە بە ئیشی جەنابت ناشتم بەڵێ ناتوانێ وەڵام باتەوە ئێستا بەس بمبورە کاک قاسمە ناتوانێ. پێم خۆش نەبوو بە مامۆستا جەمیل بڵێم وەرە ئێرە چونکە ئەو کوردی حەز لێ نییە. Distinguished guests, please remain in your seats. ئامادەبوانی بەڕێز لە شوێنەکانی خۆتان بمێنەوە، پانێڵی داهاتوومان پاش کەمێکی تر دەست پێکا، تکاتان لێکەین لە شوێنەکانی خۆتان بمێنەوە. ناوەکان ناتوان ببینم. بمبورە مامۆستا. Distinguished guests, please remain in your seat. The session will begin momentarily. I would also like to کاتان ask یەکێ لە the شوێنی speakers خۆتان of this بمێنەوە panel چونکە to پانێڵی come join us at the پانێڵی stage. داهاتوومان پانێڵی زۆر ما ماوەی بە کورت دەست پێکات کاتێک لە شوێنی خۆتان بمێنەوە گە بارێک نەبێ. میوانانی بەڕێز کاتان لێ یەکەین لە شوێنتان بێنەوە پانێڵی داهاتوومان زوو دەست پێکە. بەڕێزان ئەم ئانەڵم پانێڵ پەیوەندی بە داهاتووی سیستمی سیاسی عێراقەوە هەیە لەلایەن زەنگا عەلی سەلیمەوە بەڕێوە برێ. بەڕێزیان لە. سەنتەری توێژینەوەی AUIS ئەم خوێندکارەمان ئەم بەڕێزان بەخێربێن بۆ ئەم پانێڵە سەبارەت بە داهاتووی سیستمی سیاسی لە عێراقا. هەندێک لە پانێڵەکانی دوێنێ باسیان لە سیاسەت لە عێراق، سەقامگیری لە عێراق کە دینامیکیەتی هەرێمایەتی ڕەنگرێژییەکە و دایڕێژێ. ئێمە ئەمڕۆ باس لە ئەم نەمەتە هەرێمایەتیەکەین و تەماشای سیستمی دیموکراسی عێراقەکەین لە لێنز و عەدەسەی دیموکراسیەتەوە و باس لەو بکەین کە سیستمە سیاسیەکان ناتوانن تەنها باشەی دیموکراسی بوو کە تەنها بە ئەنجامدانی هەڵبژاردن. زۆربەی وڵاتانی تۆلیتاری و شمولی هەڵبژاردنەکان بۆ پێدانی شەرعیەت بە بەدەسەڵاتەکانیان و گروپەکانی ئۆپۆزیسیۆن بە هەمان شێوە دیموکراسیەتی ڕاستەقینە تایبەتە بە سەروەری یاسا، تایبەتە بە هەبوونی پانتاییەک بۆ گوزارشکردن لە ئازادی و ئازادانە پارێزراو بێ. لە عێراقا راپۆرت بڵاو کراوەتەوە لەلایەن چالاکوانانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، ڕێکخراوەکانی مافی مرۆڤ سەبارەت بە سنووردارێتی یا خستنەکردن کە پەسەند کە سەپێنراوە بەسەر ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لەلایەن سیستەمی حوکمڕانەوە و ئەمەش کاریگەری لەسەر ڕۆڵی و شەرعیەت و مەشروعیەتی سیستمی حوکمڕان هەیە. ئەم بابەتانە تاوتوێکەین لەگەڵ گروپێکی نایاب لە پسپۆڕان. ئەوڕۆ ئێمە زۆر خۆشحاڵین کە بە جەنابتیان بەناسێنین. سەرەتا ئێمە زەید عەلیمان هەیە. زەید عەلی پسپۆڕە سەبارەت لە بابەتی دەستوری لە جیهانی عەرەبی و گەورە بەڕێوەبەری پرۆگرامە لە ئایدیای نێودەوڵەتی. ئەم خاتوونەش بە هەمان شێوە لە ڕێکخراوی برەودان بە دیموکراسیەت ئیشەکە بۆ برەودان بە بەشداریکردنی سیاسیانەی گەنجان. بەڕێز کاک محەممەدمان هەیە کە بەڕێوەبەری ناوەندی عەشتارە پاڵ دیموکراسی و بارە ئۆفیسەرێکی لە نەجەفە. وەروەها محەممەد ڕەوفیشمان لەگەڵایە کە سەرنووسەری میدیای ڕێکخراوی ڕووداوە کە چەندین کە هەواڵی سیاسی و هەروەها کوردستان ڕۆماڵەکە. ئەمە لەگەڵ نور دەست پێ بکەین. لە ڕاستیە نور ئەتوانی هەندێک لە بیرۆکەکانی خۆتمان هاوبەشی پێ بکەی سەبارەت بەو ئاڵنگاریانی کە جەنابتان و هاوکارەکانتان لە بەغا ڕووبەڕووبنەوە لە برەودامە دیموکراسیەت و ئەنجامدانی چاکسازی سیاسی لە سیستمەکەیە. ئەو ئاڵنگاریانە چیە کە جەنابتان ڕووبەڕوون؟ سەرەتا ئەمەوێ سوپاسێکی تایبەت بۆ پەیمانگەی ئارس بۆ ئەم دەرفەتە، هەروەها بۆ بەڕێزان ئامادەبووان لە سەرەتایە وەکو بەشداری سیاسی لە گەنجان. ئەمە بە خۆپیشاندانەکانی تشرین دەستی پێکرد 2019. بیرۆکەی سەرەکی لە پاڵپشتیکردنی سیاسی گەنجان کە لە خۆگرتن یا خۆ بەشداری پێکردنێکی گشتگیری گەنجانە بێ لە پرۆسێسی سیاسی، پرۆسەی یاسادانان و هەروەها پرۆسەی جێبەجێکردنیش لە هەمان کاتە. ئەمڕۆ ئەو خۆپیشاندانانەی کە ڕوویدا بەم دواییانە لە مانگی تشرین چاککردنی سیستمی سیاسیە و گێڕانەوەی متمانەی هاوڵاتی بە دەوڵەت شێوەیەکی دیار تایبەت و یەکخستنی بۆچوونی هاوڵاتیان و سیستمی سیاسی بە شێوەیەکی تایبەت. گەنجان ویستی بەشدارکردنی پرۆسەی سیاسیان هەیە بۆ بەستی لابردنی هەژموون بەسەر دەسەڵاتی سیاسیەوە کە هەموو لایەنەکان بەشدار بێ و نابێ سیستمی سیاسی قۆرخ بکرێ لە نەوەیەکی دیاریکراوەوە. ئەمڕۆ گەنجان بڕوایان بە لابردنی نەوە نییە. گەنجان چالاکان لە بواری سیاسیە بڕوایان بە بەشداریکردنی کۆی تاکەکان هەیە بە هەموو نەوەکانەوە بۆ بەرجەستەکردنی دیموکراسیەتی دروست لە سیستمی سیاسی عێراقیە. سیستمی سیاسی عێراقی بەدەست چەندین کەلێنەوە ناڵێنێ، کێشە و گرفتی زۆرە، لەوانەش بەشداریکردنی بەرفراوانی تاکەکان. ئێمە بەشداریکردنی بەرفراوانی تاکەکانمان نییە. چینی سیاسی نەوەیەکی دیاریکراوی قۆرخ کردەوە بۆ بابەتە. و بەڵام گەنجان نوێنەرایەتیان نوێنەرەتی پەراوێز خراوە، بۆیە ئێمە هەوڵەیەی دابەشکردنی دەسەڵاتێک لە نێوان کۆی تاکەکانی کۆمەڵگە. لە پاڵ ئێمە هەوڵەین کە متمانە و دیالۆگ بگەڕێینەوە لە نێوان حکوومەت و هاوڵاتیە و لە ئێستا ئێمە لە قۆناغێکی هەستیارە ئیشی لەسەر دەکەین کە دیالۆگێکی هاوبەش هەبێ نێوان هاوڵاتیان، بڕیابەدەستان لە هەردوو دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن بۆ بەدیهێنانی دیموکراسیەتی دروست و تەندروست. بەڵام لەژێر ڕۆشنایی ئەم کارانەیە ئاڵنگاری زۆر هەیە، ئێمە وەکو چالاکوانان و هەڵسوراوان لەو بارەیەوە ڕووبەڕوو بنەوە. ئاڵنگاری یاساییمان هەیە، ئاڵنگاری کارکردنمان هەیە، ئاڵنگاری ئەمنیشمان هەیە. ئێمە وەکو دامەزراوەی مەدەنی و دامەزراوانەی کە گرنگی بە پرسی دیموکراسیەن معاناتیان زۆرە بەرە چەندین ئاڵنگاریەوە و لە ئێستا دەسەڵات هەوڵەیە تا ئاستێک کاری ئەم دامەزراوە مەدەنیەکان لە کەدار بکە کە لە ڕێگای هەندێ و مارەسات و شێواز کە خۆی فەرزی کردووە بەسەر هەڵسوڕاوان و چالاکوانە ناو کۆمەڵگەی عێراقیە. لە پاڵەوەشە دەسەڵاتی ئێستا هەوڵەیە هەندێک یاسا و ڕێسا دروست بکە پاڵپشتی ئەم جۆرە کارانە بکە کە کاری ئەم ڕێکخراوە لەکەدار بکە، سەرباری ئەوەی کە ئەم کاریگەری لە ڕووی دەسەڵاتەوە ڕابکێشێ، پێویستە سیستمی سیاسی چاکسازی تیا بکە. ئێمە چەندین ئاڵنگاریمان هەیە لە ڕووی گزارشکردن لە بیر و بۆچوونەوە. ئەمڕۆ گوزارشکردن بیر و بۆچوون تا ئاستێکی زۆر سنووردار کراوە، کاریگەری لەسەر هەموو چالاکوانان هەیە، هەروە هاوڵاتی ئاسایش. گزارشکردن لە ئازادی بە شێوەیەکی بەرچاو کۆت و بەند کراوە. هەر هاوڵاتیەکی عێراقی بێ گزارش لە بۆچوونی خۆی بکە لە هەموو بابەتەکان، جا ژینگە بێ، ئابووری بێ، بەڕێوەبردنی دەوڵەت بۆ لایەنێکی دیاریکراو هەوڵەیە ئەم دەنگانە بەربەست بکە، ڕێیان پێ بگرێ و نەک بۆ بەستەوەی کە هەوڵ بە دەست بە سیستمەکەوە بگرێ، بەڵام بە ئەو واقعی کە لێستا هەیە وەکو خۆی بێڵێتەوە و هەوڵی چاکسازی سیاسیش نایە. لە پاڵ ئەوەشە ئێمە هەوڵەیەین کە هاوبەشێتی لە نێوان ڕێکخراوە دامەزراوە مەدەنیەکان و چالاکوان و سراوان بۆ دروستکردنی دیموکراسیەتێکی دادپەروەرانەتر، دروست بنیادنانی سیستمێکی دیموکراسی دروست، باوەڕێ بەشداریکردن هەبێ بۆ سیستمێکی دیموکراسی کە هەموو تاکەکان بەشداری تیا بکەن بە چاوپۆشی لە ئینتیمایان و تەمەنیان و بۆ بیرکردنەوە و ئاراستەی سیاسیان. وەکو گەنجان بڕوامان بە بەشداریکردنی کاریگەری سیاسی نێمە لاوەکان، لەوانەیە تەوەجوهیان لیبرالی بێ، لەوانەیە ئیسلامی بێ، بۆ مەبەستی چاکسازیکردن لە سیستمەکەیە و نەگەڕێینەوە بۆ ڕابردوو، ڕژێمی ڕابردوو. هەندێک بیرۆکە هەبوو ئەم وڵاتەی کۆنترۆڵ کردبوو، تەمەنێکی دیاریکراو بە بۆچوون و تەوەجوهاتی خۆی وڵاتەی کۆنترۆڵ کردبوو. باوەڕمان بەم پرسە نییە، باوەڕمان بە بەشداریکە بەفراوان هەیە، سیستمێکی دەکرد دادپەروەر هەیە. ئێمە کە ئێستا نیمانە، یعنی پاش 20 ساڵ لە وەچەرخانی دیموکراسی کە عێراق بە خۆی بینیوە. زۆر سوپاس بۆ ئەم بەڕێزە محەممەد. بەڕێز کاک محەممەد، تۆ هاوڕای لە هەندێک لەو بیر و ڕایانەی کە ئەم بەڕێزە باسی کرد سەبارەت بەو کۆت و بەندانەی کە ڕووبەڕوو ئەبنەوە لە کارکردن لە پارێزگای نەجەف؟ زۆر سوپاس. سەرەتا ئێمە سوپاسی زۆر ڕێزدار تۆ بەرەم ساڵح بکەین بۆ سەرپەرشتیکردنی ئەم دیدارە، ئەم گردبوونەوە ساڵانەیە گرنگە لەسەر ئاستی عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاست. هەروەها سوپاسی ئایرس بکەین بۆ ڕێکخستن و بەڕێوەبردنی ئەم جۆرە دیدار و کۆنفرانسە گەورەیە. لە ڕاستیا بەڵێ ئێمە ئاڵنگاری هەیە، دامەزراوە مەدەنیەکان بەگشتی و لقەکانیشیان، کۆمەڵگەی مەدەنی، ناوەندەکانی توێژینەوە و کۆبوونەوە گەنجەکانیش بە هەمان شێوە ڕووبەڕووی بنەوە لەلایەن سیستمی سیاسی و ئەم ئاڵنگاریانە بەهۆی بەشداریکردنی دامەزراوە گەنجەکان بوو لە خۆپیشاندانەکانی تشرین کە مۆرکی گەنجانەی هەبوو و خۆبەخشەکان. لە دامەزراوەکان گەنجن و بەشداریان کردووە بڵێن لە خۆپیشاندەکانی تشرین. بۆیە بڕیاردەری سیاسی تێکەڵییەکی کردووە لەوەی کە تۆ ئۆپۆزیسیۆنێکی سیاسی بی یا دامەزراوەیەکی مەدەنی بێ کە ئامانج لێی لاوازکردنی سیستمی سیاسیە، بەڵام جیاوازی هەیە لە نێوان ناڕازیەکی سیاسی و دامەزراوەیەکی سیاسی. پێم وایە دامەزراوە مەدەنیەکان دوو ڕۆڵی سەرەکیان هەیە. ڕۆڵی یەکەمیان ڕاستکردنەوەی پرۆسەی بڕیاری سیاسی بە فشارخستنە سەر بڕیاردەری سیاسی بە ڕێگای ئەو ئەدەواتانەی کە لەبەردەستان. ڕۆڵی دووەم بەشداریکردن لە ڕاستکردنەوەی ئاراستەکانی ڕای گشتی، بەرزکردنەوەی ئاستی هۆشیاری کۆمەڵگە لە ڕووی ئابووری، کۆمەڵایەتی، سیاسی، کولتووری. ئەم ڕۆڵانە تەواوکارن بۆ بونیادنانی سیستم و تێکدەر نییە و دژایەتیکەری سیستم نییە. ڕۆڵی ئەم دامەزراوانە ڕۆڵی تەواوکارییە، ڕۆڵی گرنگە و ئەڵقەی بەستنەوەی هاوڵاتییە بە سیستمی سیاسی. بەشێکی زۆری ئەم دامەزراوانە هاوبەشیەتیان لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی گرنگ هەیە، دامەزراوەی دەرەکی هەیە، ئەزموونی خۆیان ئەگوازنەوە بۆ ئەم وڵاتە، وەروەها لە ڕووی ئابووریشەوە ئەمە بۆتە ئەم دامەزراوانە بۆتە سەرچاوەی داهات. بیرۆکەکە ئەوەیە کە بڕیاردەر بێت لەوە تێبگا لە هزریەت و چۆنیەتی بیرکردنەوەی گەنجان تێبگا، تێبگا لەوەی چۆن مامەڵە لەگەڵا بکا و ئامرازەکانی خۆی پەرە پێ بدا لە مامەڵەکردن لەگەڵ کۆمەڵگەی مەدەنی بە شێوەیەکی گشتی و تا ئەو ئەندازەیە ئیتر من ڕاوەستم. زۆر سوپاس. کاک محەممەد، هەڵبژاردن لە هەرێمی کوردستان دیاری کراوە کە مانگی حوزەیران ئەنجام بدرێ، بەڵام هەندێک لایەنی سیاسی ڕەتیەکەنەوە بەشداری بکەن. خەڵکان ئەڵێن لەم هەرێمە تەنانەت ئەگەر هەڵبژاردنیش هەبێ ئیتر هەر ئەم دوو دەسەڵاتە حکومەکەن، دەسەڵاتی پارتی سەرۆکی نیشتیمانی کوردستان تەنانەت هەڵبژاردنیش ڕوو بدا. ئایا ئەمە لێکەوتەی بۆ دیموکراسیەت نییە؟ بۆچی بەو شێوازەی بکردنەوە کە لەوانەیە و گریمانەی ئەوەی هەیە کە ئەم دوو لایەنە هەڵبژاردنەکان ببنەوە، کۆنترۆڵی سیستمەکە بکەنەوە؟ I'll speak as a journalist. I may not pay attention to the diplomacy. I'll try to speak. لە هەرێمی کوردستان و ئەوەی کە هەیە، بێگومان هەڵبژاردن لە هەرێمی کوردستان نە هۆکاری بەرەو پێشبردنی دیموکراسیە لە هەرێمی کوردستان، نە هۆکاری ئاڵوگۆڕکردنی دەسەڵات و حوکمڕانیە لە هەرێمی کوردستان. ئەوەی هەیە هەڵبژاردن بە میزاج یاخود بە ئارەزووی حیزبە باڵادەستەکانی هەرێمی کوردستانە، واتە ئەوەی هەڵبژاردن یەکلاکاتەوە دەنگی دەنگدەران نییە، بەڵکو ویست و خواستی حیزبەکانە و بە تایبەتیش ئەوەی کاریگەری لەسەر یەکلاکردنەوەی هەڵبژاردنە هێز و پارە و دەسەڵات و تەنانەت لایەنی ئەقلیمیە. ئێستا پارتی دیموکراتی کوردستان ئامادەی هەڵبژاردن نییە، لەبەرئەوەی دۆخی سیاسی و پێگەی سیاسی هەم لە ئاستی بەغا و هەم لە ئاستی هەرێمی کوردستان لەو ئاستەدا نییە، بۆیە ئامادەی هەڵبژاردن نییە. پێشتر ساڵی ڕابردوو یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەی هەڵبژاردن نەبوو، لەبەرئەوەی دۆخی ناوخۆیی خراپ بوو. لەبەرئەوە هەڵبژاردن، ئەوەی لە هەرێمی کوردستان هەڵبژاردن یەکلاکاتەوە هێز و پارە و سوڵتەیە، لەبەرئەوەی هەرێمی کوردستان هەموومان دەزانین دابەش بووە بەسەر دوو زۆنی تایبەتدا، ئەم دوو زۆنە هەر یەکە و هێزی تایبەتی خۆی هەیە، پارە و دەسەڵاتی تایبەتی خۆی هەیە، لەوەش مەترسیدارتر هەر یەکە و دابەش بوون بەسەر دوو هێزی دوو وڵاتی ئیقلیمییە، پارتی دیموکراتی کوردستان لە ژێر هەیمەنە و لە ژێر با بڵێین پاشکۆی وڵاتی تورکیایە، یەکێتی نیشتیمانی کوردستان لە ژێر هەیمەنە و لە ژێر ئاراستە و پاشکۆی ئێراندایە. ئەمانە کاریگەریان لەسەر پرۆسەی هەڵبژاردن و ئەنجامی هەڵبژاردن هەیە لە هەرێمی کوردستان. ئەوەی هەڵبژاردن یەکلاکاتەوە بۆم هەڵبژاردنە و و هەڵبژاردنەکانی ڕابردوو، لەبەرئەوەی لە هەرێمی کوردستان تا ئێستا دوانزە هەڵبژاردن کراوە، پێنجی هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان، پێنج خولی پەڕلەمانی عێراق، دوو هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان، دوو نیوە هەڵبژاردنی شارەوانیەکانیش کراوە. هێزی ئەمنی کە دابەش بوون بەسەر یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە، زۆرترین کاریگەریان لەسەر یەکلاکردنەوەی هەڵبژاردن هەیە. بۆ نموونە. لە لیستی مووچەدا 433 هەزار کەس لە سلکی سەربازی مووچە وەرەگرن، 433 هەزار کەس، کۆی مووچەکانیان 450 ملیارە دینارە، 450 ملیار دینار 48% ی کۆی مووچەخۆرانی هەرێمی کوردستانە. ئەم 433 هەزار کەسە کە لە سلکی سەربازیان و 98% بۆ 99یان دەنگەدەن، دەنگدان یەکلاکەنەوە لە هەرێمی کوردستان. 433 هەزار کەس بە 13 هەزار بۆ 15 هەزار بۆ بەهای کورسی حسابی کە نزیکەی 30 کورسیە. واتە هەر لە سەرەتاوە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان خاوەنی 12 بۆ 15 کورسین. کورسەکان واتە بناغەی کورسەکان یەکلا کرێتەوە. ئەو کاتە لە 100 کورسی پەرلەمانی کوردستان 70 کورسی، واتە ململانەکە لە نێوان هێزەکانی دیکە بە یەکێتی و پارتی وانەشەوە تقریبا 70 کورسیە. بەڵام هەڵبژاردن لە 92 هەتا ئێستا جۆرێک لە نائومێدی لای هاوڵاتیان دروست کردووە. بە جۆرێک لە دوایین هەڵبژاردنی پەرلەمانی عێراقدا لە سێ پارێزگاکەی هەرێم 3,450,000 کەس مافی دەنگدانیان هەبووە، 2,217,000 کەس دەنگی نەداوە بە ڕێژەی 64%. 1,233,000 کەس دەنگی داوە بە ڕێژەی 36%. واتە زۆرترین کەس بەشداری نەکردووە. خەڵک ناومێت بووە لەوەی کە گۆڕانکاری بکرێت لە ڕێی سندوقەکانی دەنگدانەوە. لەو ڕێژەیە لە 3,450,000 کەس پارتی دیموکراتی کوردستان 579,000 دەنگی هێناوە بە ڕێژەی 17%. 17% کۆی دەنگدەرانی هەرێمی کوردستان ئەوانەی مافی دەنگدانیان هەیە 17% هێناوە. یەکێتی نیشتیمانی کوردستان 215,000 دەنگی هێناوە لە دوایین هەڵبژاردنە، 6% کۆی دەنگی دەنگدەرانی هەرێمی کوردستانی هێناوە. حکمڕانی ناوچەیەکەکە پارتی دیموکراتی کوردستان 17% هێناوە، حکمڕانی ناوچەیەکی دیکە دەکات. واتە ئەوەی هەڵبژاردن یەک لاکاتەوە دەنگی دەنگدەران نییە و هەمیشە هەڵبژاردن لە 92 هەتا ئێستا هەمان حیزب و هەمان دەموچاو و هەمان ئەوەی و بۆیە هەڵبژاردن هێزەکان لە هەرێمی کوردستان کە دابەش بوون بە چەند شێوەیەک کاریگەریان لەسەر هەڵبژاردن هەیە. لەلایەک هەڵبژاردن یەکلاکەنەوە، نزیکەی 30 کورسی ئەوان یەکلایەکەنەوە، لەلایەکی دیکە ئەم هێزانە هیچ ڕۆڵێکیان نییە لە پاراستنی هاوڵاتیانی هەرێمی کوردستان و سنوورەکانی هەرێمی کوردستان. هێزەکان لە هەرێمی کوردستان کە دابەش بوون بەسەر ئەم دوو پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان، تا ئێستا ڕێگریان لە درۆنێکی تورکی یاخود ساروخێکی ئێرانی نەکردووە، تا ئێستا ڕێگریان لە پاسدارێک یاخود جەندرمەیەکی تورکی نەکردووە بۆ هەرێمی کوردستان. ئەم هێزانە سەرەڕای ئەوە بەشێک لەم هێزانە بۆ سەرکوتکردنی ناڕەزایەکان بەکارەهێنرێن لە خۆپیشاندانەکانی هەرێمی کوردستان. لە خۆپیشاندانەکانی 17 شوبات 10 کەس شەهید بوون، لە خۆپیشاندانی 2021 لە سلێمانی 10 کەسی دیکەش 10 گەنج شەهید بوون، لە خۆپیشاندانەکانی بادینان نزیکەی 100 کەس چالاکی مەدەنی دەستگیر کران و تا ئێستا شێروان شێروانی ئەوان لە زیندانن. بەشێک لە ڕۆژنامەنووسان تیرۆر کران، سۆران و سەردەشت و کاوە وەدات. خاڵێکی دیکە ئەوەی هەڵبژاردن یەکلاکاتەوە و پێگەی ئەم هێزە سیاسیانە قایمەکات مەسەلەی نەوتە لە هەرێمی کوردستان. نەوت ئەوەی دوێنێ وترا بۆتە بەڵایەک بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. لە ساڵی 2014 تا 25 سێی 2023 کە نەوت ڕاگیرا، 2014 بۆری نەوتی هەرێمی کوردستان بڵێ نەوتی هەرێمی کوردستان بە بۆری ڕەوانە کرا، دایان قەیران ڕووبەڕووی هەرێمی کوردستان کردووە، لە نەبوونی مووچە، لە قەیرانی کۆمەڵایەتی سیاسی کۆچ و کۆچبەران. لە 2014 تا ئەو کاتی نەوت ڕاگیرا 1,307,000,000 بەرمیل فرۆشراوە، کۆی داهاتەکەی 68 ملیار دۆلار بووە، 30 ملیار دۆلاری بۆ حکوومەت و 38 ملیار دۆلاری بۆ کۆمپانیاکان بووە. لە کاتێکدا لە هەرێمی کوردستان لەو کاتەوە هەرێمی کوردستان حکوومەتی هەرێمی کوردستان 34 ملیار دۆلار قەرزار بووە. لە 117 تریلیۆن دیناری پشکی هەرێمی کوردستان لە بەغدا تەنها 16 تریلیۆن هاتووە، 101 تریلیۆن دینار لەدەست دراوە. واتە بەهۆی نەوتەوە 34 ملیار دۆلار قەرزار بووە هەرێمی کوردستان، 101 تریلیۆن دیناریشی لەدەست داوە. یەک سی چرکە تەواو یەکەم. واتە هەرێمی کوردستان بەهۆی نەوتەکەیەوە کە پایەی هێزە باڵادەستەکانی لە هەرێمی کوردستان قایم کردووە و قایمتر کردووە و دەوڵەمەنیانی کردووە و بوونە خاوەنی دەیان دامەزراوە و کەناڵ و ئەوە و ئەمەش بەکارهێنرێ بۆ هەڵبژاردن، بۆ بەشێکی بۆ سەرکوتکردنی دیموکراسی، بەشێک لەوە لە گەندەڵی نەوتایە. من یەک شتێکتان بۆ ئەگێڕمەوە، بەڵام ئەترێ لە گفتوگۆکەی ئەوە بکەم. حکوومەتی هەرێمی کوردستان هەموو ڕۆژێ 400 هەزار بەرمیل نەوتی فرۆشتووە. کۆی ئەو 10 ساڵەی کە فرۆشتوێتی 1,307,000,000 بەرمیل بووە. ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان، ئێمە لە دامەزراوەی درەو لێکدانەوەیەکمان کردووە. ئەگەر حکومەتی هەرێمی کوردستان هەموو ڕۆژێک 400,000 بەرمیل نەوتی بکڕیایە لە دەرەوە، 34 ملیار دۆلار قەرزار نابوو، 65 تریلیۆن دیناریش قازانجێ کرد و نەوتەکەشی وەکو خۆی مایەوە. کەواتە ئەم چی کردووە حکومەتی هەرێمی کوردستان؟ و ئەگەر گەندەڵی تێدا نەبێ و ئەگەر بۆ مەسەلەی نەوت و بۆ مەسەلەی هەڵبژاردن و بۆ مەسەلەی بەهێزکردنی پایەکانی هێز و خۆی نەبێت، نەوت چ کاریگەریەکی هەبوو؟ ئەوەی کە ئێستا بینی قەیرانە هەمووی ئەوەیە. سوپاس. Thank you very much, کاک محمد. Zaid, the federal court in Baghdad, Baghdad has recently passed a ruling that ended the quota system, the quota seats for minorities in Iraqi Kurdistan. Now, the party, the Kurdish party, the PUK, that filed the lawsuit did not expect that to happen. They were mostly expecting that the court will issue a ruling that will redistribute the quota seat across the system. So to many, the court's ruling not only presented Baghdad's encroachment into the internal affairs دەستوەردانی بەغدای نیشاندا بۆ بارودۆخی ناوخۆیی هەرێمی کوردستان، بەڵام بە هەمان شێوە دیموکراسیەتێکی بەربەست کرد بەوەی کە گورزێکی وەشاند لە مافی پێکهاتەکان لە هەرێمی کوردستانە. سەرەتا زۆر سوپاس بۆ بەڕێوەبردنی ئەم دانیشتنەوە، سوپاس بۆ سەرۆک بەرهەم ساڵح سەرۆکی زانکۆیە بۆ میواندارێتیکردنی ئەم دیدارە و یەکێک لە کۆبوونەوە هەرە یەکەمینەکان لە عێراقا و دادگا خۆی و عێراقیەکان ئەزانن تووشی یعنی دوو بڕیاری دادگامان هەبووە، مدحەت مەحموود و current ی دادگای ئێستاش. مدحەت مەحموود، ئەمانە پرسی سیاسین و بێ سیاسیانە چارەسەر بکرێن. هەر داوای خەتە بەردەم دادگا سروشتێکی قوڵی سیاسیانی هەیە، با ڕێکخراوانە قسە بکەین، بەڵام بە شێوەیەکی گشتی هەوڵێن دوای بخەن بۆیە ڕێگە بە دادگا نەیە کە کار لەسەر ئەم پرسە سیاسیە قوڵانە بکە، واروها بۆ ئەوەی کە ڕێگە لە دادگا بگرێ کە هەڵوێستێ وەربگرێ بۆی لایەک باتەوە لایەک براوە بێ، لەبەرەوەی کە تۆ دۆڕاوت هەیە لە پرسی سیاسیە خەڵک ڕاستیە تەحەدی ڕۆڵێت دادگایە کرد. بەڵام من توانم بڵێم داوای خراوەتەوە دنیا بڕیارە بە و ئەو بڕیارە لە ڕاستیە ئەبێ گونجاو بێ هاوئاهەنگ بێ لەگەڵ ئایدیۆلۆژی سیاسی لە بەغدایە، ئەگەر نا بڕیارەکە نادرێ. تۆ ئەم بۆچوونە جیاوازانەت هەیە، دانی باش و خراپیشی هەیە. ڕاستیە سەرۆکی دادوەران مدحەت مەحموود پێی وایە ئەمە پرسی سیاسین، بەڵام دواخستنی ئەم بابەتانە واوکە پرسی سیاسەکان خۆیان چارەسەرکەن نایکەن. بۆ نمونە لە ماوەی 20 ساڵە تا ئێستا ئێمە یاسا نەوت و غازمان نییە، کەواتە ئەم پرسە سیاسانە دواخەن وابێ سیاس چارەسەر بکرێن، بەڵام بە هیچ شێوەیەک چارەسەری ناکەن. لەلایەکی ترەوە ئێمە دادگایەکمان هەیە کە بڕیاری دوژمنکارانە دەرەکا و هەروەها خەڵکیش شەرعیەتی ئەم دادگای خەنە ژێر پرسیارەوە. لە ڕاستیە ئەمە یەکێکە لەلایەنێکە زۆر زۆر گرنگەوە زۆر هەستیارەوە بە چارەسەر بکرێ، بەڵام لەسەر پرسە گشتیەکە، پرسی گشتی فیدرالیەت، من ناتوانم بڵێم کە فیدرالیزم یەک لە عێراق مردووە، بەڵ ئەتوانم واتوانم بڵێم کە فیدرالیەت دووچاری قەیران بووە و بۆ گەڕانەوە بۆ بنەماکان، یعنی بەپێی دەستوری عێراقی عێراق دەوڵەتی پەرلەمانی دەستوریە. من زۆر بڕوام بەوەیە کە عێراق پەرلەمانی دەستوریە و من دڵنیام لەوە و ئاماژە بەوە کرا لایەن خاتوو نوورەوە باسی لە گەڕانەوە کرد بۆ ڕەنگەڕانەوە بێت، هەوڵدان بۆ گەڕانەوە بۆ شێوازی کارکردنی سیستمی پێشوو و بۆ سیستمی سەرۆکایەتی و لە ڕاستیە ئەمە کارێکی خۆکوژانە بێ لە عێراقا. سەبارەت بە دیاریکراوی، من بە تەواوەتی پاڵپشتی ئەو بیرۆکە عێراقە بێ عێراقیشی فێدرالی بێ، بەڵام ئایا دەستوری. فیدراڵیەت بۆ چییە و بە چی بەدەست بێنێ، فیدراڵیەت چۆن ئیشەکە و بەڵام بە هیچ شێوەیەک چونکە ئەم دەستوورە بە دەنگدانی گشتی پەسەند نەکراوە یاخود ڕای ئەبین لە 2006 و لە مانگی پێنجی 2006 متەسادرە بووە، نوری مالکی بووە، جەعفەری بووە، وتیان ئێمە دژایەتی فیدرالیەت دەکەین و تا ئێستاش ئەوە بەردەوامە. بۆیە بکەرانی سیاسی بۆ لە عێراقا کاوڵیانەوە ئەم بزاڤانە بخنکێنن و ئەم جوڵانە بەربەست بکەن کە هەرێمی کوردستان لە ماوەی 20 ساڵ ڕابردووە هەوڵی کاری لەسەر بکە. بەڵام شتەکان لە ئێستایا گۆڕێن، بۆیە نامەوێت بچمە تەفاسیل وردەکارییەوە، هەندێکیان لە ماوەی دوو ڕۆژی ڕۆژانی ڕابردووە باس کراوە، بەڵام من پێم وایە ئەوەی 2024 هەیە زۆر جیاوازە لەوەی کە بەڵام لە ئێستایا بەغدا دەبێ خۆی کۆنترۆڵی بۆریەکانی نەوت بکا و لە ئێستایا ئەبینی بەغدا بۆتە قورسایی و هەروەها سەنتەری ڕاکێشان و جازیبیەت لە عێراقا و هەم بابەتەکان دەگەڕێتەوە و ئەبێ یا بڕیاری دادگا ئەبێ یا ئەبێ یاسا و ڕێسای نوێ بسەپێنین کە فیدراڵیەت چۆن ئیش دەکا. بەڕاستی ئەمە شتێکی ناخۆشە و دادپەروەرانەش نییە و چاکسازیش نابێ بەو شێوازە ئەنجام بدرێ. لە هەر دێمۆکراسیەتێک کە هەیە خەڵک بە دیالۆگێکا، بە ڕێککەوتنێکا، بە کۆی گشتی، بە ئیجماع و بە کۆی گشتییەکا. من خۆم بە دڵنیایی باوەڕم بەوە هەیە، بەڵام بە هیچ شێوەیەک کۆدەنگی لەسەر ئەم بابەتانە نەبووە، ئیجماع نەبووە لەسەری. ئەگەر لای من بەو شێوازە بێ، لای کەسێکی ترەوە بەو شێوازە نەبووە. دەستوور، دەستوورەکان تەنها ماوەیەکی دیاریکراو داڕێژرێن و نووسرێن. پرۆفیسۆر تۆمسن لە شیکاگۆ مێژووی هەموو جیهانی نووسیوە، باس لەوەکە کە ماوەی ژیانی هەر دەستوورێک 19 ساڵە بە دیاریکراوی. من باس لەوە ناکەم کە ئەم دەستوورە دەستووری چکە جێگەی بکرێتەوە، بەڵام لە ڕاستیە دەستور هەیە، بەڵام تەبەنیکردنی یاسا و ڕێسای نوێ نابینرێ. ئەبینی یەک ڕەنگی سیاسی، یەک خەڵکی دیاریکراو تایبەت بە گروپێکی سیاسی. شێوازێکی باشتر ئەوەیە کە ئێمە بتوانین بچێن ناو پرۆسێکی دیالۆگەوە بۆ دۆزینەوە هەموو شتانێک کە عێراقا نییە لە نێوان هێزە سیاسیەکان، هێزەکانی کۆمەڵگا لەناو لەم وڵاتەیە بۆ ڕێککەوتن لەسەر ئەوەی کە فیدرالیەت بۆ چییە، بۆچی دیزاین کراوە، ئەوێ چی بەدەست بێنێ، بەربەستەکانی بەردەم فیدرالیەت چین، باس لە پاڵپشتی و هاوپشتی کۆمەڵایەتیەکەین و میکانیزمێک ئەبێ هەبێ، ئالیەتێک هەبێ کە ئەمە پێناسە بکە و ئەبێ ڕاستیە ئەم بەربەستانە ناباوە و ڕاستیا پێویستە لایەنە هزرییەکان ڕۆڵیان هەبێ، لەوانەش ئەم زانکۆیە و لایەنەکانی تریش بە هەمان شێوە ڕۆڵیان لە ئەم پرسیایە هەبێ. تەنها پرسیارێک بۆ خاتوو نوور، جەنابت باست لەوە کرد کە جەنابتان شێوازێکی زۆر ئاشتیانە پەیڕەوەکەن بۆ برەودان بە دیموکراسیەت و برەودان بە سەروەری یاسا لە عێراقا و دەسەڵاتدارە پارتە سیاسیە بەهێزەکان خاوەن دەسەڵاتەکان کۆنترۆڵی دیموکراسیەتیان کردووە، کۆنترۆڵی هێزە ئەمنیەکانیان کردووە و هەندێک لە مێزەمیانە بۆتە هۆکار و ئامرازی توندتیژی. ئایا پێت وایە تۆ هاوپەیمانی سیستمێکی لەو جۆرەی؟ چونکە گەر سیستم پەرلەمان و دەسەڵاتی یاسادانان بەکارەهێنێ بۆ تێپەڕاندنی ئەو یاسایانەی کە ئازادی و کاری هەڵسوڕاوی مەدەنی کۆتوبەند دەکا، ئایا تۆ هاوپەیمانی لەگەڵ ئەم جۆرە؟ مەبەستم لە عێراق و هەروەها لەسەر ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتیش تۆ پاڵپشتی لەم جۆرە؟ نەخێر، بە دڵنیاییەوە نەخێر. لەوەی کە ئێمە لەم بوارەیە کارەکەین و هەڵسوڕاوین، هاوبەشێتی لەنێوان حکوومەتەکە بە شێوەیەکی تایبەت و پەرلەمان بە شێوەیەکی دیاریکراو لە زۆربەی پرۆژە و یاسایانەی کە هەیە کە کاری لەسەر کراوە لەلایەن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و هەمان شێوە ناوەندەکانی بیرکردنەوەی سیاسی بە هاوبەشی لەگەڵ دامەزراوی حکوومی و بە دیاریکراوتر لەگەڵ پەرلەمانە و بە هەمان شێوە لەگەڵ دامەزراوە نێودەوڵەتییەکان، ئەوان پاڵپشتی سەرەکین لەم ڕووەوە. بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ئەمڕۆ وەکو هەڵسوڕاو و چالاکوان لەو بوارەیە ئێمە ڕووبەڕووی ئاڵنگاری ئەبینەوە لە ڕووی گەیشتن و دەستگەیشتن بە دامەزراوە حکومییەکان. چەند بڕیارێک هەیە کە لەلایەن حکوومەتەوە دەرچووە کە ڕێگری لە کارکردن لەگەڵ دامەزراوەی کۆمەڵگەی مەدەنی بە دیاری کراوییەکە و ئەم بابەتە لەوانەیە کاری ئێمە سنووردار بکا وەکو هەڵسوڕاو لەو بوارەیە. لە پاڵ ئەوەشا بە ڕاستیە کار کاری مەدەنی لە پەراوێز دەخرێ لە داهاتووە ئەگەر بێت و هاوبەشێتی بنیات نەنرێ لەلایەن دامەزراوەی مەدەنی و لەلایەن حکوومەتە، چونکە کار و بواری مەدەنی ئەمە تەواوکارە بۆ کاری حکوومی لە ڕووی هەڵسەنگاندن بەدوارەچوون، لە پاڵ ئەوەشا کاری مەدەنیانە تەواوکاری هەندێک لایەنە کە حکوومەت خۆی توانای گەیشتن پێی نییە. لە ڕووی باس لە کۆمەڵگاکەم، باس لە کارکردن لەسەر هزری کۆمەڵگەی تا دوایی، بۆیە پێویستیەک هەیە کە ئەبێ هاوبەشێتیکی درێژخایەن هەبێ و هیچ جۆرە ئاڵنگاریەکیش نەبێ کە ئێمە ڕووبەرووی لەگەڵ حکوومەتە وەکو هەڵسوڕاو و چالاکوان لەو بوارەیە و لە هەمان کاتیشا ئەگەر وا نەکەین ئەو واقعەکە خۆی مێنێتەوە بۆ دامەزراوە مەدەنیەکانیش بە هەمان شێوە پاشەکشە ئەکەن. محەمەد عەلوی جەنابت شتێکت هەیە لەو بارەیەوە لەسەر نور باسی لەوە کرد باسی لە گرنگی هەماهەنگی کرد لە نێوان ڕێکخراوە جیاوازەکانی کۆمەڵگەی مەدەنی هەڵسوڕاوانی و ڕێکخراوی ناحکومی ئەوانەی کە ئەیانەوێت برەو بە دێموکرات لە عێراقا جەنابتان لە نەجەف ئیشەکەن تۆ پێت خۆشە هەماهەنگی لەگەڵ ڕێکخراوی ناحکومی لە بەغایە بکەی بۆ نموونە لەگەڵ ڕێکخراوی دیکە لە عێراقا بۆ برەودان و پتەوکردنی دیموکراسیەت لەم وڵاتە؟ زۆر سوپاس. سەرەتا ئێمە وەکو ناوەندی 88 دیموکراسیە بارەگا سەرەکی بە لە نەجەفە، بەڵام ئۆفیسێکی تریشمان لە بەغا هەیە بە هەمان شێوە. بە دڵنیایی ئێمە چەندین هاوبەشێتی لۆکاڵی نێودەوڵەتیمان هەیە لە نەجەف و لە بەغاش و لە چوارچێوەی کەمپینەکانی داکۆکیکردن مناسەرەی پێڵێن سەبارەت بە هەموارکردنی یاساکان، هەڵمەتی هەموارکردنەوەی یاسای حکوومەتی پارێزگاکان لە پارێزگاکانی عێراقا، بەڵێ هاوبەشێتی زۆر گرنگ هەیە و پێمان وایە بەبێ تۆڕبەندیکردن و پاڵپشتیکردن و هاوبەشیکردن لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، هەر حەتا ئەگەر هەندێک جیاوازیش هەبێ بەڵام خاڵی هاوبەشمان زۆرە، ئەگەر خاڵی هاوبەشیش زۆر بێ ئەم هەوڵ و کۆششە بەرهەمدارترە بێ و کاریگەرتریش ئەبێ لەسەر کۆمەڵگە و هەروەها لە ئەتمۆسفۆری سیاسی و ئەتمۆسفۆری کۆمەڵگەی بە شێوەیەکی گشتی. کاک محەمەد ڕەوف جەنابتان باست لە هەندێ ئاڵنگاری کرد وتت لە 1991 ەوە پارتی یەکێتی نیشتمانی کوردستان و پارتی کوردستان کۆنترۆڵی سیستمی سیاسیان کردووە بە ڕێگای کۆنترۆڵکردنی کۆڵەکە سەرەکیەکانی دەسەڵات لایەنی ئەمنی لایەنی حکومی ئەمە لە 2009 بە هەمان شێوەیمە بزاڤ و بزاڤی گۆڕانمان هەبوو لە ڕاستیە و ئەم بزاڤە ئەمە بزاڤێکی ڕەسەنی هەڵقوڵاوی ناو کۆمەڵگە بوو یاخود تەنها ئەمە چۆنڵی کێشەی نوخبەیەک بوو دەستەبژێری بوو لەگەڵ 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 دەسەڵاتە I think the. ئۆپۆزسیۆنی تیایە ئێستا. من ئۆپۆزسیۆنێکی جدی نابینم لە هەرێمی کوردستان و بەشێک لە ئۆپۆزسیۆنەکان هەم پاشکۆین یاخود هەم بەشێکن لە سیستمە سیاسیەکەی هەرێمی کوردستان یا بەشێک بوونە یا بەشێکن یاخود ئەوەی کە هەیە ئومێدی گۆڕانکاری لێ ناکرێت هەم لە لایەک بەهۆی هێز و دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان، هەم بەهۆی ئەوەی کەم هێزانەش خۆیان هێزی هێزی یەکلاکەرەوە نین، هێزی ڕادیکاڵ نین، ئەمانە کۆمەڵە هێزێکن کە هەندێکیان لە پێناو بەرژەوەندی، هەندێکیشیان بەڕاستی ئەمانە ئۆپۆزسیۆن نین، ناویان ناو پێیان ناوترێ ئۆپۆزسیۆن، یانی بۆ نموونە. خەڵک ئومێدی ئەوەی کە خەڵکی نائومێد کردووە بەر لە یەکێتی و پارتی هێزە ئۆپۆزسیۆنەکانن خەڵکیان نائومێد کردووە لە هەرێمی کوردستان کە خەڵک ناچێت بۆ دەنگدان. با من یەک شتێک بە بەڕێزت بڵێم ئەگەر شاری سلێمانی بکەین بە نموونە من زیاتر قسەی ڕەقەمێکم لە شاری سلێمانی ساڵی 92 لە یەکەم خولی هەڵبژاردندا کە 450 هەزار کەس مافی دەنگدانی بوو پارتی دیموکراتی کوردستان. 92 هەزار دەنگی بەدەستهێنا بە ڕێژەی 26%. دوایین هەڵبژاردنی لە هەرێمی کوردستان کە دوایین هەڵبژاردن کرا 2021، لە کۆی 1 ملیۆن و 450 هەزار کەس دەنگدەر ئەوەی مافی دەنگدانی هەیە، پارتی دیموکراتی کوردستان 54 هەزار دەنگی بەدەستهێناوە بە ڕێژەی 4%. یەکێتی نیشتیمانی کوردستان ساڵی 2005 لە سلێمانیە 485 هەزار دەنگی بەدەستهێنا بوو بە ڕێژەی نزیکی 70%. دوایین هەڵبژاردن لە سلێمانیا لە کۆی 1 ملیۆن و 450 هەزار دەنگدەر، یەکێتی نیشتیمانی کوردستان کە حکومڕانی هەموو ئەم ناوچەیە تەنیا 124 هەزار دەنگی بەدەستهێناوە بە ڕێژەی 8%. بە ڕێژەی 8%ی کۆی دەنگەکان، کۆی ئەوانی مافی دەنگدانیان هەیە. ئێستا یەکێتی نیشتیمانی کوردستان لە سلێمانی حکومڕانە و هێزی هەیە و پارەی هەیە و مامەڵە لەگەڵ وڵاتانی ئەقلیمی شاکە. بۆیە هاوڵاتیانی هەرێمی کوردستان نائومێد بوونە لەوەی لە ڕێگەی سندوقی دەنگدانەوە بتانی گۆڕانکاری بکەیت. ئەو گۆڕانکاریە ئەو ئێمە تازەترین هەڵبژاردن کە بڕیارە شەشی، بڕیارە 10/6، 10ی حوزەیران بەڕێوە بچێ و پێ دەچێت دوا بخرێ بۆ مانگی 10، 3,789,000 کەس مافی دەنگدانی هەیە. هێشتا نە حملەی هەڵبژاردن کراوە، نە هەڵبژاردن دەستی پێکردووە. لە ڕێوە 1 ملیۆن و 5000 کەس ئەسڵەن کارتی دەنگدانی تۆمار نەکردووە. تا 27%ی کۆی ئەوانەی مافی دەنگدانن هەیە هەر لە سەرەتاوە بڕیارە ناچن بۆ دەنگدان. بۆیە سەرەڕای ئەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان نائومێدیی گەورەیان دروست کردو بۆ هاوڵاتیان بۆی دەنگ نەدا، لایەنە ئۆپۆزیسیۆنەکان دوو ئەوەنە نائومێدیان دروست کردو بۆ هاوڵاتیان بۆی دەنگ نەدا. و ینی دوێنێ جێگری سەرۆکی حکومەت باسی لەوە کرد کە ئێمە سەرکردەی زۆرمان هەیە بەڵام دەوڵەتمەدارمان نییە. من بە پێچەوانەوە پێم وایە ئێمە سەرکردەی زۆرمان نییە، ئەوەی کە هەمانە بەشێکی بازرگانی سیاسیە، بەشێکی مافیایە لە هەرێمی کوردستان، بەشێکی مافیای نەوتە، بەشێکی قاچاغیە. قاچاغی زۆر بە ئاشکرایە. ئێستا هێزە باڵادەستەکانی هەرێمی کوردستان، چ یەکێتی نیشتیمانی کوردستان و چ پارتی دیموکراتی کوردستان و چ ئەوانەی کە لە ناو حکومەتان کە ئێستا بەشێکن لە شەریکایەتی، دەروازەی سنووری خۆیان هەیە، قاچاغی خۆیان هەیە، مەساڵحی خۆیان هەیە. بۆیە بەڕاستی ئەمەوێ کۆتا قسە هینم ئەوە بێت، پوختی کەمەوە لەوەی کە ئەوەی لە هەرێمی کوردستان بەڕێوە دەچێت حکومڕانیەکی دیموکراسی نییە، حکومڕانی هاوڵاتی نییە و حکومڕانی ڕەشید نییە. ئەوە لە تێرمی سیاسیە پێی دەوترێت حکومڕانی کلیپتۆکراسی، واتە حکومڕانی چەتەکان لە هەرێمی کوردستان. Thank you very much, Kak Muhammad. I'll come back to you with questions that we received from the audience. But I ئەمە چۆن کە دەرفەتی ئەوەیە کە دەستور چاکسازی تیا بکرێت، گۆڕانکاری تیا بکرێت، و ئایا تێڕوانینی ئەو چییە سەبارەت بە گرێبەستێکی نوێی کۆمەڵایەتی دەستوری؟ من پشگیری ئەوە ناکەم کە پیاچوونەوە بۆ دەستور بکرێت، چونکە ئەوە قورسە، مەرجەکانی زۆر قورسە، بۆ لەسەر ئاستی چاوەڕانەکانیان نییە. هەروە لەلایەنێکی ترەوە پێم وانییە کە ئەوە پێویست بێت کە شتێک بە پێویست بێ ئەنجام بدرێت بۆ ئەوەی ئەو ڕیفۆمانە، ئەو چاکسازیانە بەدەست بێنرێت کە پێویستمان پێیەتی. لە ڕوانگەی منە، لەوانەیە خەڵک هاوڕای من نەبێت، ئەزانم هەندێک کەس لە بەغداد پێیان وایە کە سیستەمێکی سەرۆکایەتی ئەبێت یان هاوشێوەی سیستەمی سەرۆکایەتی ئەبێت، کە ئەمە جۆرێکە لە ئینتیحاری، جۆرێکە لە خۆکوژی. ئەمە لەوانەیە ببێتە هۆی دیکتاتۆریەت. ناتوانانی هەڵبژاردنێک بۆ سەرۆکایەتی ئەنجام بدەیت، لەوانەیە ببێتەوە ناسەقامگیری و لەوانەیە پێویست نەکات کە تەماشای تونس و لیبیا بکەیت کەچی ڕوویدا لە وڵاتانە. لەبەر ئەوە ئەمە سیستەمێکی پەرلەمانیە، سیستەمێکی فیدرالیە. ئەوەی کە نییە لە ناو سیستەمی فیدرالیە هەندێک وردەکاری ونە. بۆ نمونە دەستوری عێراق لە ساڵی 2005 دەستورێکی هاوچەرخ، تێکستێکی کۆنە. ئەگەر بەراوردی کەی بەر سیستەمێکی فیدراڵی نوێ، هەندێک وردەکاری زۆری تێدا کە چۆن فیدرالیزم ئیش دەکات. سیستەمێکی ئاڵۆزە، مەرجی زۆری هەیە، یاسای خۆی هەیە. دەبینیت کە ئەو ڕێژەیە، ئەو وردەکاری کە هەیە لە ناو لە ئەفریق، وڵاتانی ئەفریقای باشوور یا بەرازیلی یان دەستوری عێراقی، ڕێژەکە 20%ە. ئەو وردەکاریانە ونن لە ناو دەستوری عێراقیدا. ئەمە خۆی لە خۆیان کێشەیە. ئەمە پێویستی بە دانوستانی سیاسی هەیە بۆ ئەو کەموکوڕانەی کە هەیە پڕ بکرێتەوە، ئەویش لە ڕێگەی گفتوگۆوە دەبێت. پێویست ناکات تێکستی نووسراوی دەستوورەکە چاکسازی تیا بکرێت، بەڵکو پێویستی بە دانوستانی زیاترە و من پێشنیاری ئەوە ناکەم کەس پشتگیری ئەوە بکات دەستوور پیاچوونەوەی پیا بکرێت. ئەوە پێویست پێ کە یاسای نوێ دەربکرێت کە بوونی نییە، کەمی کوڕی تێدایە، بۆ نموونە وەکو یاسای گا نەوت و غاز پیاچوونەوەی پیا بکرێت. یان سەبارەت بە کێشەی سیستەمی پەرلەمانی و پێم وان نییە کە ئێمە سیستەمێکی ڕاستەقینەی پەرلەمانیمان هەیە. هۆکارەکەی ئەوەیە کە ئەو سیستەمەکەی ئێمە دەستوری هەیە، زۆر وشەی تێدایە، بۆ هەموو پرسێک پەرلەمان بڕیار دەدات، چینی دیبلۆماتی بڕیار دەدەن، ئەبێ دادگای باڵا بڕیاری لەسەر بدات، تەنها سنوورێکی دیاریکراوی نییە. ئەوەی پێویستی کە پێویستەکە هەندێک لە بەشەکانی دەستور بیرۆکراسی کەم بکرێتەوە، دامەزراوەکانی حکوومەت وا لێ بکرێت کە کاریگەری سیاسی لەسەر نەبێت، بەلانی کەمەوە بۆی جۆرێک لە ئۆتۆنۆمی هەبێت بۆ دامەزراوەکان، وەکو دادگا، وەکو هێزە ئەمنیەکان سەربەخۆی خۆیان هەبێ. بەڵام بەلایەن کەمەوە کێشەکە لەم دەستورەدا لە یاسادانانیشدا ئەوەیە کە لایەنی شەرعی بۆ پەرلەمانی هەندێک دەڵێن پێویستەکە چاکسازی لە دەستوردا بکەین. من پێم وانە کە نە چاکسازی پێویست بێ بۆ دەستور، بەڵام کێشە سەرەکەکە ئەمانە لە عێراقدا چۆنێتی ئەنجامدان خواستی ویستی سیاسیە، ویستی سیاسیە بۆ گفتوگۆ و دایالۆگ و دانوستان و لێک تێگەیشتن. ئەمە تا ئێستا وەکو بەشێکی پێویست لە 20 ساڵی ڕابردوودا ڕووی نییە. پێم وایە ئێستا کاتی ئەوەیە کە سەقامگیریی باش هەیە لە عێراقدا، خەڵک بە ئاسانی قسەی خۆی دەکات، بەڵام ئەو بربەستانەی کە هەیە ڕێگرن لە دایالۆگدا نەماون. هەندێک پرسی تر هەیە کە پێشتر پانەڵەکە باسیان کردووە و زۆر نیگەرانی ئەوە کردن، چونکە پێم وان نییە کە نەتوانین گفتوگۆ و چاکسازی سیاسی نەتوانین ئەنجام بدەین. ئیتر لە عێراق، لە بەغداد، لە شوێنەکانی تر، باوکاری دامەزراوەکانی تر، و ئێمە چەندین دیالۆگی سیاسیمان ڕێکخستووە لەسەر دەستور و لە مووسڵ و نەجەفە و بەغدا و هەولێر و شوێنەکانی تر. ئەمە شتێکە بەدەست دێت، بەڵام پێویستەکە بە شێوەیەکی دوورمەوداتر و ڕێکخراوتر لە چەند ساڵێکا ڕێک بخرێت بۆ ئەوەی هەماهەنگی و یەکدەنگی بەدیبێنرێت. دەست خۆش. پرسیارێکم هەیە بۆ هەردوو بەڕێزان. کاک محەممەد عەلوی نور لە جەماوەر ئەڵێن ئایا پێتان ئای چەڕەشێک دەبینن بۆ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، ئەوانەی ئەو ڕێکخراوانەی کە تازە دامەزراون لەگەڵ ئەو ناوەندانی بیرکردنەوە کە پەیوەندیان یا سەر بە گروپە میلیشا و گروپەکانن؟ دواتر دەچین بۆ لەکەم. پێم وانە بەو شێوەیە بێت، بەڵام لەوانەیە هەندێک ترس مەترسی هەیە لە ڕوانگەی حکومیەوە. بەشێکی زۆر لە ڕێکخراوەکان کە لەم دوایانەدا تۆمار کراون لەوانەیە بەشێکی گشتی ترس هەیە کە ئاڵۆزی هەیە کە دامەزراوەکانی کۆمەلگای مەدەنی جۆرێک لە ڕێوشوێنەکانی حکوومەت تون کرایەوە. هەندێک لە ئاراستە سیاسەکان پێیان وایە کە ئەمە شیرازەی کۆمەلگایی پێکەوە ژیان تێک دەدا، چونکە بیر بۆ چوونی جیاوازی کۆمەلگایی، بەڵام بەو شێوە نییە. دەست خۆش. هەمان پرسیار بۆ کاک محەممەد. پێم وایە کە ئەمە باسی ئەو جەماعەتە توندڕەوە ڕادیکالەکان دەکەین، تون ئاژۆکان دەکەین، ئەوانەی کە تون ئاژۆن یا تونڕەون گەشتوتە ئاستەکە دامەزراوە مەدەنیەکان و ئەوان ململانێ دەکەن و کێبرکێ دەکەن. ئەمە بەرەو پێچوونە بەڕێزان. ئێمە پشتگیری ئەم دەستپێشخەریانە دەکەن، یعنی ئەمە کێبرکێیە. ئەمە یەکەم. دووەمیان هەر لەسەر وتەی بەڕێز کاک زەید و لەسەر چوارچێوەی گفتوگۆکانی ئەم دانیشتنە، دیموکراسی لە عێراق جۆرێک لە کشانەوەی بەپێی ئاماژەکانی ئیندێکسی دیموکراسی لە عێراقدا کە بەریتانەکان کە لەسەر دەکەن دەگەن، ئەمە بۆی گەڕانەوەی پاشەکشەی هەندێک لە پێوەرەکانە. ئەمە پێویستەکە هەڵوێستەی لەسەر بکەین، بزانین ئەو هۆکارانە چین، ئەو ئاماژانە چین کە دیموکراسی لە پاشەکشەدایە بە پێی پێوەرە جیهانیەکان. و هەروەها ئەمە پێویستی بە ناوەندەکانی بڕیاردان و ئەکادیمیەکان و زانکۆکان و ناوەندەکانی توێژینەوەیە کە پێویستەکە بە جدی کار لەسەر بکەن بۆ دۆزینەوە ئەو هۆکارانەی کە وای کردووە دیموکراسی پاشەکشە بکات لە وڵاتەکەدا. بەڵام لەمە کاتدا بەڕێزان من پێم وایە کە جۆرێک لە بێئینسافی پێوە دیارە ئەگەر بڵێین هەموو پێوەرەکان نێودەوڵەتیەکان بە شێوەیەکی حەرفی لەسەر کۆمەڵگایەکی وەکو عێراقی جێبەجێ بکەی، چونکە ئەمە تەجروبەیەکی سیاسی دیموکراسی خۆمان تایبەت بە خۆمان هەیە. ئەگەر ئێمە باس لە عێراق بکەین وەکو دەوڵەت لە ساڵی 1020ەکانە دامەزراوە لە چوارچێوەی دامەزراوەیەکی ئاینیە کە مێژوەکەی 1400 ساڵە، هەروەها دامەزراوەیەکی عەشیر خێڵەکی با بڵێن کە هەزاران ساڵە مێژوو. ئەم دوو دامەزراوەیە دەوڵەتی عێراق لە ساڵی 1921 نۆدا دامەزراوە، مێژوویەکی 100 ساڵی هەیە لە چوارچێوەی ئەم دوو دامەزراوەیەدا. ئەو بارودۆخی کۆمەڵایەتی کە هەیە، ئەو سروشتە کۆمەڵایەتیەک هەیە لە عێراقدا، نەک تەنها لە عێراقدا، بگرە لە عێراق و وڵاتەکانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، بە تایبەتی لە وڵاتی عێراقدا جیاوازی هەیە لەگەڵ ڕەفتار و داب و نەریتی وڵاتەکانی ڕۆژاوا. لە وڵاتانی ڕۆژاوا تاکگەرایەتی هەیە، بۆ نمونە ئێمە لە عێراقدا و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست جۆرێک لە پێکەوەژیانی کۆمەڵایەتی هەیە، خێزان و نۆرم و عاداتی تەقالیدی هەیە و دەستمان بەو بەهایانەوە گرتووە، بە تایبەتی جیلی کۆنتر بە گرنگی لەم دامەزراوە دەڕوانن. ئەمە جۆرێک لە بەرپرسیارێتی زیاتر دەخاتە سەر شانمان، لەسەر ئێمە وەکو باحیسەکان و توێژەرەکان و ئەکادیمیەکان، ئەوانەی کە یاسا دادەنێن و بڕیار جێبەجێ دەکەن، پێویستەکە بە شێوەی لە شێوەکان فۆرمێکی دیموکراسی بدۆزینەوە کە بگونجێ لەگەڵ کۆمەڵگای ئێمەدا، چونکە هەر کۆمەڵگایەک سیستەمێکی سیاسی تایبەت بە خۆی پێویستەکە بگونجێ لەگەڵ نەسیجی پێکهاتەی کۆمەڵایەتی کۆمەڵگاکە. ئەمە شتێکە من پێم وایە ئەمە شتێکی پێویستە و من نەهاتووم داوای بەدیلێت دیکتاتۆرێت و ئەو شتانە بکەم، نا، بەڵام ئێمە پێویستمان بە هەندێ لە خۆگونجاندنەیە کە چۆن بنەماکانی دیموکراسی بگونجێنین لەگەڵ سروشتی کۆمەڵگای عێراقی، چونکە ئەگەر پێوەرە نێودەوڵەتیەکان بە شێوەیەکی حەرفی جێبەجێ بکەیت لە کۆمەڵگاکانی ترە، ئەمە جۆرێک لە نەگونجان و سەرکەوتن بەدی نانێن و بینیمانە کە کاتێک نمونەی حزبی سیاسی پەرلەمانی دیکە هێنراوە تاقی کراوەتەوە، سیستەمێکی نوێیە بۆ ئەم کۆمەڵگای ئەم، بە تایبەتی ئەم کۆمەڵگای کە لە شەڕ و ئابلوقە و ئابووری و ململانێوە ڕزگاری بووە. من پێم وایە کە بتوانین ئاستی چاوەڕوانەکانمان تۆزە کەم بکەینەوە، لەگەڵ واقعدا مامەڵە بکەین و خۆمانی لەگەڵدا بگونجین، بەپێی توانێش هەوڵدەین بەرەو پێش چوون بەدی بێنین. دەست خۆش. کەواتە تۆ مەبەستەوەی هەوڵدەین پراگماتیکی بین. بەڵێ کاک محەممەد، تۆ جەخت لەسەر ئەوە بێهیوایی دەکەی لە ناو خەڵکدا بەوەی ئەو سیستەمی زاڵی پارتە سیاسیە دەسەڵاتدارەکان بڕۆنەوە ماڵەوە، ئەم دوو حزبە حکومڕانی ئێمە دەکەن هەتا هەتایە. ئەی چی بکەین؟ چی بە چۆن بەرەو پێش بچین لەم زاڵبوونی دوو حزبە ڕزگارمان بێت؟ بۆ دکتۆر من خەڵکم بێهوان هیوا نەکردووە و زۆریش گەشبینم بە گۆڕانکاری لە هەرێمی کوردستان، لەبەرئەوەی ئێمە ئەگەر تەرکیزمان تەنها لەوە بێت کە ئۆپۆزیسیۆن یاخود هێزە ئۆپۆزیسیۆنەکان گۆڕانکاریەکەن، ئەوە من پێم وایە لەم دۆخەیە گۆڕانکاری بەوان ناکرێت. بەڵام هەر یەکێک ئێستا وشیاری زۆر زیاد بووە لە ناو تاکی کوردیە، بەشێک لەو بایکۆتەی کە هەبووە لە هەڵبژاردنی ڕابردووە لە کۆی 3,450,000 کەس 2,217,000 کەس نەچووە بۆ دەنگدان، ئەوە نائومێدیە لەو هێزە سیاسیانەی کە هەیە، نائومێد نییە لە نائومێد بوون نییە لە دۆخەکە. هەمیشە دەروازەی گۆڕانکاری هەیە لە هەرێمی کوردستان. یەعنی تۆ سەیرکە بە بڕیارێکی دادگای فیدراڵی چی ڕووی نەدا لە هەرێمی کوردستان و بە بڕیارێکی نێودەوڵەتی بە بڕیار، یەعنی من ناڵێم چارەسەر لە ئێستایا چییە بۆ گۆڕانکاری، ڕەنبێ ئەمە وەزیفەی من نەبێ، بەڵام من گەشبینم بەوەی کە خەڵکێکی زۆر وشیارە، خەڵک ئەوە ئاستی دەنگدانە بە هێزە باڵادەستەکان لە هەرێمی کوردستان بەو شێوەی کە هەیە، ئێ لەبەرئەوە خەڵک وشیار بۆتەوە لە ئەزانێ هەڵبژاردن دەروازەی گۆڕانکاری کۆڕانکاری نییە، بەڵام دەکرێ کارکردن لە ڕێگەی دیکە، لە ڕێگەی دادگای فیدراڵی ئەوە ئێستا بینیمان، لە ڕێگەی دیکە گۆڕانکاری بێتە کایەوە فشار دروست بکرێت، بەڵام ئەم هێزانە پێگەی خۆیان بە تەواوەتی قایم کردووە. ئێستا هێزەکان ئەوەی کە دابەش بووە بەسەر یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە لە ناو ئەم هێزانەیە هێزەکان دابەش بوونە بەسەر کارەکتەرە سیاسیەکانە. کارەکتەرە سیاسیەکان، بنەماڵە سیاسیەکان پێگەی خۆیان قایم کردووە لە هەرێمی کوردستان. گۆڕانکاری لەم واقیعە کەمێک سەختە، تۆ لە ماوەی 30 ساڵی ڕابردوودا بە هەڵبژاردنە هەر ئەو بردوێتەوە، بەهێزە هەر لای ئەوە، پارەیە لای ئەوە، نەوتە لای ئەوە، هەڵبژاردنە لای ئەوە، هەموو شتەکان لای ئەوە. لەبەرئەوە گۆڕانکاری ئاسان نییە. من نائومێدیم دروست نەکرد لای هاوڵاتیان و شەقام، بەڵکو قسەکەی من ئەوە بوو ئەم ئۆپۆزسیۆنەی کە هەیە ناتوانێت گۆڕانکاری بکات، چونی خۆیان مەساڵحیان هەیە، خۆیان بەشێکن لە سیستمە سیاسەکە، بەشێک بوونە لە حکوومەت، بەشێکن لەو دۆخە سیاسیەی کە لە هەرێمی کوردستان هەیە. بەڵام لە هەمان کاتدا خەڵکێکی زۆر وشیارە لە هەرێمی کوردستان و دەروازەکانی گۆڕانکاری پێم وایە قورس نییە، هەم لەوەی کە ئێستا کۆمەڵە هەنگاو هەیە لە ڕێی بەغدا، لە ڕێی دادگای فیدراڵی، لە ڕێی نێودەوڵەتی، لە ڕێی هێزە هاوپەیمانەکانی هەرێمی کوردستان، پێدەچێت بتوانرێت لەمەوە فشار دروست بکرێت لەسەر ئەم دوو هێزە باڵادەستە بۆ ئەوەی لانی کەم پێگەیان دەستیان کەم بکرێتەوە لە هێزی ئەمنی، لە ناو حکوومەت، لە ناو پرۆژە و لایەنە خزمەتگوزاریەکان. هیچ پرۆژەیەک لە هەولێر پرۆژەیەکی خزمەتگوزاری وجودی نییە، ئەبێ ئیللان پشکی کۆمپانیاکانی پارتی دیموکراتی کوردستان یاخود کارەکتەرە سیاسیەکانی پارتی دیموکراتی کوردستانی تێدا نەبێ. هیچ پرۆژەیەک لە ناوچەی سلێمانی وجودی نییە ئیللان پشکی یەکێتی نیشتیمانی کوردستان یاخود کارەکتەرە سیاسیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانی تێدا نەبێ. بۆیە بەرژەوەندیەکان هێندە زۆرن بۆ ئەم دوو هێزە باڵادەستەی کوردستان و بەشێک لە هێزەکانی دیکەش، با هەر یەکێتی و پارتی نەڵێین، هێزەکانی دیکەش بەشێکن لەو سیستمە سیاسی، بەشێکن لەو حوکمڕانیە و بەشێکن لەو گەندەڵیەی کە هەیە، بەشێکن لەو دۆخە سیاسیەی کە لە هەرێمی کوردستان دروست بووە. بۆیە دۆخێک چەسپیوە لە هەرێمی کوردستان، ئاسان نییە گۆڕانکاری، بەڵام وشیارییەکی گەورە هەیە چ لە ئاستی ناوخۆی هەرێمی کوردستان، چ لە ئاستی ڕەوەندی کوردی لە دەرەوە، فشارەکان زۆر بوون، من پێم وایە ئەم وشیارییە دواجار گوڕوتینێکی گەورە ئەدا بۆ گۆڕانکاری لە هەرێمی کوردستان. Thank you very much and on that we don't have time. Thank you so much. زۆر سپاس بەڕێزان، ببورن کاتی زۆرمان نییە. زۆر سپاسی بیر و بۆچوونەکانت و ڕوونکردنەوەکانتان. زۆر سپاس بۆ جەماوەری ئامادەبووش، زۆر سپاس بۆ بەشداری هەموو لایەک و دەستان خۆش بێت. Ladies and gentlemen, please remain seated. The next session will begin بەڕێزان momentarily. تکایە لە جێی خۆتان دانیشن، دانیشتنی دواتر چەکێکی خولەکێکی تر دەست پێ دەکات. زۆر سپاس. کەسێکی تر بۆ کەسێکمانەیە زۆر لێ کارزانە already booked. کچێکمان هەیە ئەیناسی باران عەرەبیشی خۆی کۆنتاکتەکەی دێنە قسەی لەگەڵ باخەمە کچێکی بۆ زۆر ئیڤێنتەکان هەرسێ زمانەکە. Ladies and gentlemen, again, please remain seated. We will begin بەڕێزان our لە جێگەی last خۆتان panel momentarily. ئێستا دوا پانەڵی خۆمان دەست پێ دەکەین لە دوای چەند خولەکێکی تر. زۆر سپاس. ئەتوانێ available. remain seated. بەڕێزان لە جێگەی The next خۆتان session دانیشن. will begin momentarily. ئێستا And I would like to session ی ask the کۆتایی دەست speakers پێ of دەکات. the final panel داوا to دەکەم come لە up to stage, please. قسەکەری پانێڵی کۆتاییمان و بەڕێزان بێنە سەر stage ەکە. زۆر سپاس بۆ پشوو درێژیتان. Ladies and gentlemen, please remain seated. We will begin now. بەڕێزان ئێستا دانیشتنی دواترمان دەست پێ دەکات. Distinguished guests, میوانە please بەڕێزەکان remain seated. کە We لە will جێگەی begin خۆتان now. بن ئێستا دانیشتنەکەمان دەست پێ دەکات. Good afternoon, everyone. ئەم The final کاتەتان panel باش for the last day of our دوا program دانیشتن و پانێڵی will commence دوای now. نیوەڕۆمان دەست پێ دەکات. It is entitled بە Iraq and the ناونیشانی MENA region عێراق amid و continuous هەرێمی geopolitics. ڕۆژهەڵاتی ناوەڕاست و moderated by باکووری Joost ئەفریقا لە Hilterman, چوارچێوەی MENA Program گۆڕانکاریە Director جیۆپۆلیتیکەکاندا from International Crisis Group. He will بەڕێز introduce the یوز panel. هیلتەرمان لە گروپی قەیرانە نێودەوڵەتەکان ئیدارەی ئەم پانێڵە دەکات. تکایە بە بەڕێزان بفەرمێت. Good morning, afternoon, everyone. بەینتان باش، دوانیوەڕۆتان باش بەڕێزان، ئەم کاتەتان باش. ئەمە دوا پانێڵی ئێمەیە پێش ئەوەی بچین بۆ نانخواردن، بۆ هەوڵ دەدەین پابەند بین بە کاتەکەمەوە. لە ماوەی کاتژمێرێکە تەواو بین، لە کاتژمێر دوو چارەک تەواو دەبین. زۆر سپاس بۆ زانکۆی ئەمریکی لە عێراق لە سلێمانی، بۆ کاک دکتۆر بەرهەم ساڵح، سوپاس بۆ هەمووان، بۆ خۆشحاڵیە کە بەڕێزان لێرە ئامادەن. خۆشحاڵم کە من نێوەندگیری ئەم پانێڵە دەکەم بۆ گفتوگۆکردن لەسەر کێبرکێی هێزە دەسەڵاتدارە بەهێزەکان زلهێزەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و چۆن ڕۆژهەڵاتی ناوەڕاست بە ئەم کێبرکێیە کاریگەر دەبێت. من چیتر دەسەڵاتە بەهێزەکان بەکارنێن، باشتر وایە بڵێن دەسەڵاتە گەورەکان. ئەم دەسەڵاتانە گەورەن بەڵام زۆر مەزن نین. ئەمانە ململانی نێوان زلهێزەکانە نەک هێزە مەزنەکان. ئەو کێبرکێی کە ئێمە دەبینین لە ئێستادا کاریگەری لەسەر عێراق دەبێت بە شێوەیەکی نەرێنە. بۆ نماگە تەماشای چین بکەین، عێراق یەکێکە لە وڵاتانە لە ناوەڕاستی ئەو ململانەی نێوان زلهێزەکاندایە کە بە جۆرێک کاریگەر بووە کە بینیومانە کە چەندین سەرۆک وەزیرانی عێراق بە شێوەیەکی سەیر. مامەڵەیان کردووە لەگەڵ ئەو فشارە ناکۆکی ململانێ هەیە لە نێوان ئەمریکا و ئێراندا لە 20 ساڵی ڕابردووە، نەک تەنها بە سەرکەوتووی، بەڵک بگرە بارودۆخەکە لە عێراقدا سەقامگیر بۆ بەهۆی ئەو ململانێەوە کە لە نێوان ئەمریکا و ئێرانەوە هەیە لە عێراقدا. هەروە لە هەمان کاتیشدا عێراق ڕاهاتووە لەگەڵ ململانێیانی نێوان وڵاتانەدا، بە شێوەیەک مامەڵەی کردووە کە ئێستا چینیش ڕۆڵی هەیە لەو ململانێیەدا لە عێراقدا. پێم وایە عێراق جۆرێک لە مەناعەی دروست بووە بۆ ئەو ململانێیانە. ئێستا خۆشحاڵم کە پانەلیستەکان بناسێنم، بەڵام لە کاتی پرسیارەکانەوە ئەدایان ناسێنم. دەمەوێت سەرەتا لەگەڵ بەڕێز دکتۆر وانگ چینەوە کە لەگەڵماندا یەکەمین جار وەکو نوێنەری وڵاتی چین کە هاتۆ بۆ دیداری سلێمانی، ئەمە بە سوپاسێکی زۆرەوە کە بەڕێزان لەگەڵماندا. ئەو بە پێم وابێ بە زمانی عەرەبی قسە دەکات و پرسیارەکەی من دەربارەی ئەوەیە کە چۆن چین ئەم ڕۆڵی خۆی دەبینێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بە تایبەتی لە عێراقدا. ڕۆڵی چاینا چیە لە عێراقدا لە چوارچێوەی ئەو ململانێ لە نێوان زلهێزەکان و ئەمریکادا هەیە، و ئەمە چۆن کێبرکێ دەکات لەگەڵ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە تایبەتی لە عێراقدا؟ بەڵێ. السلام علیکم. سڵاوی خواتان لێبێت. سڵاوی خۆتان لێبێت. سەرەتا دەمەوێت سوپاسی ڕێکخەرانی ئەم بانگێشتە بکە، ئەم دیدارە بکەم و منتان بانگێشت کرد بۆ ئەم دیدارە گرنگ. ئەمە یەکەمی سەردانی منە بۆ شاری سلێمانی. سەرەتا ئەو منافەسە، ئەو کێبرکێ عەرەبیەی هەیە کە ئەو گوزارشتە هەیە کە یا بەم شێوە پێناسە دەکرێت لە پەیوەندی وڵاتانی چین و وڵاتانی عەرەبی کە شان بە شانی ئەو پەیوەندیانەی کە وڵاتانی عەرەبی لەگەڵ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا، چین ئیش دەکات لەسەر گەشەپێدان و بەرەو پێشچوون بەمەشەوە، هەروە لە پێناو باشترکردنی بارودۆخ و گەشەپێدان. ئەوە ئامانجی ئێمەیە. ئێمە هەوڵی ململانی دوورمەودا و یا تەجاوزی پەیوەندەکانەکان لە هەموو ئەو وڵاتانی جیهانی سێ کە ئەمە کار دەکەین، ئامانجی ئێمە و ئێمە گەشەپێدانە. بەڵام ئەولەوێتی ویلایەتە یەکگرتووەکان پێی وایە کە چین هەوڵ دەدا ململانێ بکات لەگەڵ ئەمریکادا لە ناوچەکەدا. ئەم جۆرە پێناسەیە لەلایەک و ئەڵێم کە ئەمە دیوێکی ڕەهەندێکی بابەتەکان. لە مامەڵەکردن هاوکاریکردنی حکوومەتی عێراق، هاوکاریکردنی چین لەگەڵ عێراقدا یەکسان نییە بە کێبڕکێکردن لەگەڵ ئەمریکادا. جیاوازی نێوان چین و ئەمریکا ئەوەیە کە چین پێی وایە کە کێشەکان ڕۆژهەڵاتی ناوەڕاست هۆکارەکەی ئەوەیە کە گەشەپێدان نییە، بۆیە ئێمە پێمان وایە چارەسەر ئەوەیە کە گەشەپێدان هەبێت. پەیوەندی نێوان چین و عێراق دەگەڕێتەوە بۆ زیاتر لە 2000 ساڵ، بەڵام عێراق گرنگترین وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاستە و وڵاتێکی دەوڵەمەندە و هاوبەشێکی گرنگی بنیادنانی خاڵی هاوبەشە لە ڕێگەی گەشەپێدان و هەموو وڵاتانی جیهانی سێ گەشەپێدانە پێویستە. کاری هاوبەشی و ستراتیجیەتی کاری هاوبەش لە دوای ساڵی 2015 بە چڕی دەستی پێکرد. ئێمە هەموو هەوڵێکی خۆمان دەدەین کە ئەم هاوبەشیکردنە ستراتیجیە لەگەڵ وڵات حکوومەتی عێراق لە هەموو بوارەکانە بەهێزکەین، بە تایبەت بۆ نموونە هەستاین بە کردنەوەی دوو قونسولیات لە شاری هەولێر و بەسرە بۆ نمونە، و هاوبەشیمان کرد لەگەڵ عێراقدا لە بنیادنانەوە و گەشەپێدانی عێراق، لە بنیادنانەوەی ژێرخانی وڵاتەکە و پرۆژەی کارەبا و ئۆتۆمبیل و چەندین پرۆژەی تر، هەروە ئاڵوگۆڕپێکردنی ئەزمون و ڕووبەڕووبوونەوەی تیرۆر لە هەردوو وڵاتەکەدا. گەلی چین پێی وایە عێراقیەکان وڵاتێکی شارستانیان هەیە، خەڵکانێکی مسەقەف و ڕۆشنبیرن و پەندێکەیە کە لە عێراق دەڵێت. ئەڵێت ئێمە ڕێز لە عێراق دەگرین کە سەقافەت و شارستانیەتی عێراق زۆر کۆنترە لە دارخورماکان کە هەن و ڕێژەی بازرگانی لە نێوان چین و عێراقەوە سەروو 60 ملیار بۆ نزیکەی 35 ملیار دۆلاری ئەمریکی بووە لە ساڵی ڕابردوودا کە ئێمە ڕێژەی لە 160 زیای کردووە. ئێمە هەوڵ دەدەین ئایندەکی باشتر بنیان بنێین لەم وڵاتەدا لەگەڵ هاوڕێیانمان لە عێراقدا. زۆر سپاس. زۆر سپاس دکتۆر وانگ بۆ ئەو کورتەی وتارەی کە پێشکەشت کرد. لە باسی ڕۆڵی چینی کرد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. پرسیارێکی ترم هەیە بۆ تۆ دواتر پێشەوەی گوێ لە پرسیارەکانی جەماوە بەرژاتوان بگرین، بەڵام ئەڕۆم بۆ چین بۆ لای دکتۆر سمبوینە کە لە قونسولی رووسیا. ئێمە چەند ساڵێکە یەکترە ناسین و خۆشحاڵم کە تۆ لەگەڵ مای لە پانەلێکدا. ئەمەوێ پرسیارت لێ بکەم. پرسیارەکە هەمان پرسیار ئاراستەی رووسیاکەمەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ڕێچکەی رووسیا چییە و بە تایبەتی بەرامبەر ئەمریکا، بەرامبەر ڕۆژهەڵاتی ناوەڕاست، و ئێوە چۆن ڕۆڵی خۆتان چۆن دەبینن بە تایبەتی لە عێراقدا و کە یەکێک لە خاڵە سەرەکیەکانی نییە بۆ رووسیا وەک بە بەراورد بە فەڵەستین، ئێوە چۆن کار دەکەن لە عێراقدا؟ زۆر سپاس یوست. من بە زمانی عەرەبی قسە دەکەم. سڵاوی خواتان لێبێت. سڵاوی خواتان لێبێت. پێم وابێ ئەمە سوتفە نییە کە دوو میوان بە سین و رووسیا بە زمانی عەرەبی قسە دەکەن لەم وڵاتەدا. ئەمە سوتفە نییە کە چین و رووسیا هەمانگی دەکەن لە بواری عەدالەتدا، لە بواری ئابووریە، لە بواری سیاسیشدا. ئەمە سوتفە نییە کە سین و رووسیا پێکەوە بیرۆکەی استراتیژی خۆیان تەرح دەکەن نەک بە شێوازێکی تەکنیکی. چۆن رووسیا دۆخەکە دەبینێت لە ناوچەکەدا؟ بە دڵنیایی ئێوە هاوڕای من دەبن لەسەرەوەی کە پێم وایە کە ناوچەکە بووە گۆڕانکاری تیا ڕوودووە، وەکو یاری شەترەنجی لێ هاتووە لە نێوان هەر کەس دێت یاری خۆی تێدا دەکات و دژی و عێراق لە ناوەندی ئەم ململانێیانەدا و بووە بە پارچەیەک لە یاری شەترەنجەکە. بە هەمان شێوە هاوسەنگی ئەمە جۆرێک لە گۆڕانکاری دامەزراوەی پەیوەندیەکان هەیە، پەیوەندی سیاسی و پەیوەندی نێودەوڵەتەکان هەیە لەم ناوچەیەدا. ئەم گۆڕانکاریانە لە چەند وڵاتانێکی دیکەشدا ڕوو دەدات. هەموو ئەم پەیوەندیانە چەند تەداعیەکی ئاماژە و ئاکامی نەخوازراوی خۆی تا دێت هەوڵی زیاتری پێویست دەبێت لە چوارچێوەی ئەم بەرەوپێچوونانەدا. و ئێمە تاکید دەکەینەوە کە کۆتاهاتنی هەیمەنەی ئەمریکایە. بەڵێ، کۆتایهاتنی هەیمەنەی ئەمریکایە لە ناوچەکەدا بەهۆی چەندین هۆکاردا، یەکێک لەوانە لە ناوچەکەدا لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست. و ئێمە دڵنیاین کە ئەم حەقبەیە، ئەم سەردەمە بەرەو کۆتایی دەچێت. بەڵام بەدیل هەیە، بەدیل هەیە بەڕێزان، بەدیلی جێگرەوە هەیە کە ئێستا سەردەمێکی گۆڕانکاریە. هەندێک دەڵێن بە پێی پشتبەستن بە وتەی فەیلەسوفی بەناوبانگ تۆماس گۆبز کە بارودۆخەکە گۆڕانکاری دەکرێت بە شێوازێک جەنگی هەمووان لە دژی هەمووان. ئەمە ئەوەیە کە ڕوودەدات. بەڵام لە ڕاستیدا ئایا بەدیل هەیە؟ ئایا بەدیلی جێگرەوەیە بۆ ئەم تەرحە؟ ئێمە لە رووسیا دڵنیاین کە بەڵێ، بەڵێ بەدیل هەیە، بەدیل هەیە، بەدیل بوونی هەیە و پێویستەکە پێکەوە کار بکەین لە پێناو ئیشکردن بە بەدیلانە و پرۆژەی جێبەجێکردنی بەدیل. بۆ نمونە، رووسیا هەر لە سەرەتای ئەم گۆڕانکاریانەدا هەستا بە سەرۆکایەتیکردنی ڕێکخراوی برێکس. ئەمە شتێکی گرنگە. لەمە کاتدا لە سەرەتای ئەم ساڵە بە تایبەتی ئەم دامەزراوەیە، دامەزراوەی وڵاتانی بریکس گۆڕانکرا لە پێنج وڵاتانی ئەندام بۆ ڕێکخراوێک کە 10 ئەندامی تێدایە. و ئەگەر بۆ نمونە بەرازیل و هند و ڕووسیا و چین و باشووری ئەفریقاشی تێدایە، لە ئێستادا پێنج وڵاتی تر دیکە پەیوەندیان بە ڕێکخراوەکانی بریکس، ئێران، وڵاتی سعودیە، میسر، ئەسیوپیا و ئیماراتی عەرەبی یەکگرتوویش ئەندامە تێدا. ئەم لەگەڵ فراوانبوونی بریکسدا ژمارەی دانیشتوانی ئەو وڵاتانەی کە ئەندامان لە دامەزراوەی بریکس نزیکەی 3 ملیار و 600 ملیۆن کەس دەبێت. ئەمە یەکسانە بە 64% هەموو دانیشتوانی گۆی زەوی. ئەمە کەم نییە بەڕێزان. ئەم دامەزراوەیە ئامانجەکانی ئەوەیە کە ئامانجەکانی چین؟ ئەوە عەدالەتە لە بواری گەشەپێدانی ئابووری. بانقی گەشەپێدانێکە حەجمەکەی ڕەسیدەکەی 100 ملیار دلارە و مەقەر بارەگاکەی لە شانگایە. هەموو وڵاتانەی ئەندامن لەم ڕێکخراوەکەدا ئەتوانن سوود وەربگرن لەم بانقە بۆ ئەوەی پڕۆژەکانی وەبەرهێنان ببورن گەشەپێدان سوود و ئاڵوگۆڕی بازرگانی هەبێت و بە پشتبەستن بە دراوی ناوخۆی هەرێک لە وڵاتانە. و دەزانین عێراقیش ئەندام نییە لە ڕێکخراوی بریکس، گرنگێکی زۆری هەیە، بایەخێکی زۆری هەیە بۆ سەقامگیری زیاتر لە بواری داراییدا، بە تایبەتی بە پشتبەستن بە دراوی ناوخۆی عێراقی. و من پیرۆزباییتان لێ دەکەم لەو هەنگاوە و لەو هەنگاوە. ئەوەی من دەیزانم هەندێک ڕێگری و بەربەست هەیە کە عێراق پەیوەندی بە ڕێکخراوی بریکس بکات، بەڵام باش دەزانم کە عێراق لە چوارچێوەی سەردانی حکوم بەڕێز ڕێزدار سودانی بۆ مۆسکۆ، سەرۆک پوتین ئەم تەرحەی بۆ پێشنیار کرد و بەڕێز سودانی بە هەندی وەرگرت ئەم شتە. و ئێمە لە ئێستادا گفتوگۆ دەکەین کە هەندێک پرسی تری پەیوەندیدار گفتوگۆی لەسەر دەکەین. ئێمە لوتکەیەک ڕێک دەخەین لە مانگی ئۆکتۆبەر لە شاری کازان لە تەتەرستان، لە بەشێکە لە ڕووسیا کە ئەندامە لە بریکس. هەروە لە مانگی حوتیشدا بە ئەمەشەوە لە شاری کازان لە کازاخستان کە نەک تەنها وڵاتانی ئەندام تایدا بەشدار دەبن لە ئەندامن لە ڕێکخراوی بریکس، بەڵام هەندێک وڵاتانی تریش بانگهێشت دەکرێن، بۆ نمونە لە وڵاتەکانی تر لەوان وەکو دەوڵەتی عێراق. و ئەمە ئەزمونمان هەیە لە ساڵانی ڕابردوو کە دیدارمانە بوو لەگەڵ تیپی تۆپی پێ تیپی تۆپی پێ ڕووسی و عێراقی. ئێمە بردمانەوە، بەڵام دوای هەوڵێکی زۆر، دوای محاولێکی زۆر توانیمان یارەکە ببینەوە. و من چاوەڕوانی هاتنی گەنجان، کوڕان و کچانی گەنجانی وەرزشوانانی عێراق دەکەین کە بەشداری ئەم جۆرە یاریانە بکەن. بەڵێ بارودۆخەکە خەتەرە، مەترسیە و هەڵوێستی ڕووسیا زۆر جیاوازە لە هەڵوێستی ئەمریکا. ئێمە دەمانەوێت قەزیەی فەڵەستین چارەسەر بکەین لە مەحاڵەوە بۆ گەڕانەوەی سەقامگیری بەبێ گرنگی پێدانی زیاتر بە بارودۆخی و گەلانی تر کە مەحاڵە سەقامگیری ئەبێ لە ناوچەکەدا بەبێ ئەوەی کە لەوانەش عێراق و وڵاتانی دیکەی دراوسێ. بەڵێ ئێمە دەڵێن کە پێویستەکە ئامانگی بکەین پێکەوە و ڕێکخراوی بریکس و سەرۆکایەتیکردنی ڕووسیا تێدا ئەوە دەسەلمێنێکە کە بەدیل بوونی هەیە، بەدیلمان هەیە و کاتیش نییە بۆ ڕەشبینی، بەڵکو بە پێچاوانەوە بە ئاەتێکی قورئانی پیرۆز کۆتایی بێنم کە دەڵێت، ئاەتەکە دەڵێت خوای گەورە دەڵێ بۆ باشە و چاکە هەمانگی بکەن، بەڵام هەمانگی مەکەن بۆ کاری خراپەکاری. بە ئاەتێکی قورئانی پیرۆز کۆتایی بە وتەکانی هێنا. دەست خۆش، زۆر سپاس خاتوو ئێلینا بۆ پێشکەشکردنی وتارەکە. ئەوەی کە جۆمان لێبوو لە ڕوانگەی هەردوو پسپۆر لە چین و ڕووسیاوە. ئێمە هاتووینەتە قۆناغێک لە جیهانە کە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ناتوانێ هەژموونی خۆی پیادە بکات لە جیهان بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاستە. بەمە مانای چییە؟ ئەمە گوێمان لەوە بوو لە کاتی ئێستایە کە چین و ڕووسیا کار لەسەر بەرەی ئابووری لەسەر بەرەی پەرەپێدان لە ڕووی لەسەر کلتور بابەتی وەرزش لەوانەیە تەنانەت ئاینیش. بەڵام ئەم ڕاگوزاریە پێم وایە بێ بەربەست نابێ وەکو ئێرنا باسی کرد ئەمە بۆ هەموو کەسێکیش ئازادە بێ بەڵام لە هەمان کاتیشا مەترسیدارە بەڵام ئەگەر پرسیار لە تەنەسس کەمبانیس کەم کە بەڕێوەبەری دامەزراوەی سێنچریە لە نیویۆرک جەنابتان ئەزانن و تۆ باست لە دابڕان کرد لە نێوان سیاسەتی ئەمریکا و واقع لەسەر ئەرزی واقع و تا ئێستا تێگەیشتنێکی ڕوون نییە کە حەقایق و واقع چییە لەسەر ئەرز و ئەمانە چۆنە بینی و چۆن ڕەنگدانەوە هەیە لە عێراقە بە دیاری کراوی. بەڵێ عێراق لە ڕاستیە کەیسێکە بۆ هەڵەی سیاسەتی ئەمریکی و وەکو لە کاردانەوە لە 11 سێپتەمبەر ئەمریکا دوودڵە لە نێوان هەنگاونان و هەنگاونەنان لە ئەم بارودۆخە بارگرژە بەڵام جۆرێک هەندێک جار خیتاباتی هەیە و هەندێک جارە بینی کە منافەسە لەسەر دەسەڵات هەیە لە وەکو لە سەدەی 19 هەبوو هەندێک چەند جاریش سەبارەت بە شێوازێکی سەیرە کە باس لە دەسەڵاتی و سیاسەتی هەبێ و هەمان کاتیشە پەیوەندی لەگەڵ چڵەتەوە و ئەولەویەتی خۆشی هەیە لە هەمان کاتە بەڵام لە وتارەیە باس لە دیاریکراوی لە ئاسیا کەین و شەڕی ئۆکرانیا لە ئێستاە و بۆ ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر ئەمانە وهروەها ئەمریکا بە خیتابێک هەیە وتارێک هەیە ڕووسیا بەرامبەر ئەمریکا لە دژی ئەمریکا و بەڵام بەڵام وڵاتانی تر کە بینی خەڵک هاوپەیمانی زۆریان هەیە و پەیوەندی ئەمە لایەنیان هەیە و پەیوەندیشیان لەگەڵ ئەم وڵاتانە وڵاتی پەیوەندی سروشتی بێ لەم هەرێمەیە لەم ناوچەیە وڵاتێکی وەکو عێراق پەیوەندی استراتیژی زۆر گرنگی هەیە لەگەڵ چەندین بکەری دەرەکی و لەگەڵ ئەمریکا، ئێران، ڕووسیا، چین، وڵاتانی تر هەمان هەمان ڕۆڵی گرنگیان هەیە کە بیگێڕن. سیاسەتی ئەمریکا لێرە لە ڕاستیە دانەبڕاوە یاخود خۆی دەمج نەکردووە بۆ واقعی کە ممارەسەی تیاکە. پێم وایە لە ئێستایا سەپاندنی سزا ئەو کاریگەریەی کە هەیبووە و پەیوەندی لەگەڵ حکوومەت لەگەڵ بەغدا یعنی پەیوەندەکان ناگرێت تەنها بە پەیوەندی بازرگانی بێ و ناکرێت بە هەمان شێوە تەنها پەیوەندی بە بەهاوە هەبێ پەیوەندی هێزی وەکو ئەمریکا رووسیا و چین بە هەمان شێوە پەیوەندیان لەگەڵ عێراق هەیە و پرۆژەی وەبەرهێنان و پەرەپێدانیش هەیە. من ئەتوانم بڵێم کە هەموو ئەو هێزانەی لە دەرەوەی عێراق گرنگی بە تێشکاندنی داعشەدەن ئەمە بەهایەکی هاوبەشە لە لایەکی تریشەوە لەوانەیە باس لەوە بکە کە عێراق چۆن بتوانێت سیستمی سیاسی خۆی ڕێک بخا. کەواتە ئەمەوێ ئەوە نیشان بدەم کە هەموو مناقەشاتانەی کە کرێ و نامەوێ بۆ شێوازە لە ڕاستی ئەمە مەئزەق نییە، ئەمە تەڵزگە نییە و ئەمانە بەبێ بکەر بن لەو بوارەیە نەک بکەونە ژێر کاریگەری وڵاتانی ترەوە. بۆیە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وەکو وتم تۆزێک ئەجوڵێتەوە لە نێوان بەدەستهێنانی هاوپەیمان، بەڵام کێشەکە لێرە لەگەڵ ئێرانە. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەگەر تەماشای 10 ساڵ لە ڕابردوو بکەی، عێراق لە ڕاستیە کەوتووە ژێر هەژموونی سیاسەتی ئێرانەوە. چۆن بتوانین ئێمە لێرە هاوسەنگی ڕابگرین و ئێران احتیوا بکەین؟ بەڵام ئەمە چوارچێوەیەکی زۆر عەیبدارە بە شێوەیەکی قوڵ لە ڕاستیە و ئێران لە عێراقا هەیە و پەیوەندی بە هەندێک شتی سروشتی ئۆرگانیەوە هەیە، پەیوەندی هاوسنووریەوە هەیە و پەیوەندی بە جوگرافیاوە هەیە و ئامادەبوونێکی بەرچاویشی هەیە لە عێراقا، بەڵام ئەوێ ئەم ئامادەیە سنووردار بکرێ. بەڵام بازدانێک هەیە لە نێوان پەیوەندی ئابووری و پەیوەندی ئەمنیە. لە ئێستاە چین سوود لە قوڵکردنەوەی پەیوەندی لە سێکتەری نەوتا بینێ. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کۆمپانیەکانی نەوت نەیانویستۆ یاخود نەیانتوانی وەکە گرێبەستی درێژخایەن لە عێراقا بەرز بێنن. ئەمە پرۆسەیەکی خۆبەخشانەیە کە تۆ هەڵبژاردنێکی سروشتیانت هەبێ بۆی کە تو بزانی چه هاوبەشێک لەگەڵ تۆیا گونجاوە. لە لایشکەشەوە لەم سەردانەیە بۆ واشنگتۆن عێراق زۆر گرنگی بە پەیوەندی ئەمنیش، بەڵام عێراق وڵاتێکی دەوڵەمەندە، بەڵام لەسەر ئاستی ناوخۆ دابەش بووە، بەڵام پەیوەندی بە پەرەپێدانی زیاتر هەیە لە پرۆژەی بەرهێنانی غاز بۆ نمونە و ئەمریکا بامە شێوەی هاریکاری پێشکەشەکە لە بۆی ڕووبەڕووی تیرۆریزم تیرۆر و ئەو پەیوەندیانە پێم وانییە کە بەردەوام بن، چونکە تا ئاستێک لەرزۆک بن و لە معماریەتی ئاسایشی عێراقا و لە ئێستاە لە شەڕای ئەمریکا لەگەڵ هەندێک لە گروپەکان ناو عێراقا بمانەوێ یاخود نا. و من زیاتر قسەی لەبارەوە ناکەم زیاتر کە ئەمریکا ڕاستەوخۆ شەڕی هەندێک لە گروپە چەکدارەکانی عێراقەکە نەک لەگەڵ حکوومەتی عێراقی و ئەمانە ئەمە هەندێک تەرتیباتی مامەڵەی کورتخایەنن بۆ هەندێک هۆکار، چونکە هەندێک لایەنەکە هەموو لایەنەکان ئەیانەوێ شتێکیان لەوە دەست بکە کە ئەیانەوێ، بەڵام لە ڕاستیە هەمووشیان پەیوەندەکانی شێمەن وەکو یەک نین و ئەگەر پەیوەندی ئەمریکا بە باکووری ڕۆژهەڵاتی سووریا کە لەوێ گروپی ئۆپۆزیسیۆنی کوردی هەیە ئەمانە ئەتوانن ڕاستیە بە شێوە ڕۆژانە کار بکەن، بەڵام توانن تا بەردەوام پێکەوە کار بکەن. بەبچین لای دکتۆر لینە خەتیب کە بەڕێوەبەری دراساتی ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە لەندەن. لەندەن شارێکە لە ئینگلتەرا، بەریتانیای گەورە. ئێمە قسەمان لەسەر رووسیا و چین و ویلایەتە ئەمریکا باس لە شانشینی یەکگرتووی بەریتانیا بکەین. ئێستا شانشینی بەریتانیا ئەو هێزە گەورەیە نییە، بەڵام مێژووی دوور درێژی هەیە لە عێراقا، بەڵام مێژوویەکی بەرچاو و گرنگیشی هەیە و مێژوویەکی هەیە کە هەژمونێکی زۆری هەبووە. بەڵام لە ئێستاە بەریتانیا هەوڵەیە کە هەوڵدا ڕۆڵێکی گەورەی هەبێت لەسەر شانۆی گۆڕەپانی جیهانی، بەڵام گرنگ نەبووە. سیاسەتی بەریتانیا بەرامبەر بە رووسیا، ئۆکرانیا، چین، هەموو ئەم بکارانە لە چوارچێوەی و لە سیاق ڕۆژ ناوەڕاستەوە بە دیاریکراوی لە عێراقا. سەرەتا مایەی خۆشحاڵیمە کە بگەڕێمەوە ئێرە، سوپاسی میوانداریتان لەم دیدارە گرنگەیە. بەڵێ لەندەن تا ئێستاش پایتەختی شانشین یەکگرتوو، لەوانەیە ئێمە ئەو مەزنە نەمابێتین لە ئێستاە، چۆی کە تۆ کە باسیەکەی مێژووی ئیمپریالیزمی بەریتانیایە کە عێراق بەداخەوە توانم بڵێ کە قوربانی بوو وەکو هاوڵاتیەکی بەریتانی لوبنانی لەلایەکەوە ئەم تەعقیداتەوە ئاڵۆزیانەی ئیمپریالیزم ناوچەیە بینم، بەڵام وەکو هاوڵاتیەکی بەریتانی خۆشحاڵم ئەزگوم کە لە خۆبردووم. و ڕاشکاوم، بەڵام سوپاسی ئەو بڕیارەی بەریتان کە 2003 دا بەوەی کە لەگەڵ عێراق لەگەڵ بەریتانی ئەمریکا بە هاوبەشی عێراق داگیر بکەن، بەڵام ئەبینین کە ئەم داگیرکردنە لێکەوتەی زیاتری هەبوو، یەکێک لەوانە سەرهەڵدانی داعش بووە. ئێستا ئێمە 10 ساڵ پاش لەو ڕووداوە قسە ئەکەین و لە ڕاستیە دۆخەکە لە بەریتانیا گرنگە و ئێمە فێر بووین کە عێراق پێویستە وەک لەو وڵاتانە هەژمار بکرێ کە بەریتانیا پێی خۆش نییە فاشل بێ یاخود فەشل بێنێ یاخود سەر نەکەوتوو بێ و یەکێک لەو وڵاتانەی کە گرنگە لە ستراتیژیەوە بۆ بەریتانیا وەکو هاوڵاتیەکی لوبنانی ئەتوانم بڵێم بەریتانیا لە خوارەوەی لیستی ئەولەویەتەکانی بەریتانیا، بەڵام عێراق لە سەرووی لیستی ئەولەویاتی بەریتانیاوەیە، بۆیە بۆ هێنان لە سەقامگیری لە عێراقا لە ژیاری و حەیەویەتی عێراقا ئەمە بابەتێکی جدیە و لێرە لە ئێستادا بەریتانیا و عێراق تا ئەندازەیەک هاوشێوەن لەوەی کە ئەیانەوێ بە شێوازێک هێڵەکانی پەیوەندی بە کراوی بهێڵنەوە لەگەڵ چەندین لایەنی دیکەی پەیوەندیدار. عێراق لە ڕاستیە ڕۆڵێکی هاوسەنگیکاری زۆر گرنگ ئەبینێ لە نێوان بەرژەوەندیەکانی ئەمریکا و بەرژەوەندیەکانی ئێران لەم ناوچەیە. لەوانەیە هەندێک پێی وابێ ئەم هاوسەنگیە وەکو کێشەیەک تەماشا بکە و عێراق کراوە بە جۆرێک لە ئەتوان بڵێم وەکو شتێکی بە بەهای گەورە. بۆیە کاتێک کە باس لە بەریتانیا کەین، ئێمە لە بەریتانیا لەم ساڵە هەڵبژاردن ئەنجام بدرێ، بۆیە ئەوە چاوەڕوان دەکرێت کە دیسان پارتی کار حکوومەت پێک بێنێ لە حزب العمال لە بەریتانیا پێک بێنێ. وازانن حکوومەت لە بەریتانیا و ئەمە تۆزێک تامی تاڵەوە ناخۆشە لە گەرووی هەنێکمانە. بەریتانیا فێر بووە لە هەموو کارەساتانی کە لە ڕابردووە ڕوێەوە، هەوڵ و کۆشش هەیە بۆیە کە ئێستا بەشدار بێ لەم ناوچەیە بە شێوەیەکی یەکسان دادپەروەرانە. بۆیەکە باس لە کاری هاوسەنگکردنەکەین، چونکە ساڵی هەڵبژاردنمان هەیە، هەڵبژاردنی لەم ساڵە بەریتانیا هەوڵەیە بۆ نموونە لە سیاق و چوارچێوەی دۆخی ئیسرائیل و غەزە، بەریتانیا هەوڵێ ڕاستیە هێڵەکانی پەیوەندی لەگەڵ ئێران بەکراوی بڵن، لە هەمان کاتیشا وەکو بینیمان باز بدا بۆ بەرگریکردن لە ئیسرائیل دژی ئەو هێرشەی کە ئێران هەفتەی ڕابردوو بە موشک و درۆن کردی. بەڵام ئەم تێکەڵەیە لەوانەیە گۆڕانکاری بەسەرا بێ ئەگەر پارتی کرێکاران لە هەڵبژاردنەکان بباتەوە، کەیسەکە بۆ جۆرە بێ. بۆ نمونە پارتی کرێکاران ئەیانەوێ و ئەڵێن ئەیانەوێ سوپای پاسداران وەکو قەوارەی تیرۆریستی ناو ببەن، بەڵام ئەمە حکوومەت بەریتانیا لە ڕەنگە بێتە هۆی زیانگەیاندنێکی گەورە بە پەیوەندەکانی نێوان بەریتانیا و ئێران. ئەگەر با بڵێن ئەو کارە بکەن، ئەوان پێویستان بە نێوەندگیر هەیە، پێویستیان بە هاوپەیمانە بێ بۆی کە ئەم پەیوەندیە لە نێوان ئێران و لە نێوان ئێران و بەریتانیا و ئێران ڕۆڵێکی گەورە بینێت لە بارەیەوە. لە ڕاستیە بۆ من بەریتانیا ئیتر چیدی ئەوە نییە کە پێشتر هەبووە، تەنانەت پێش 10 ساڵی پێشتاوە شتێکی باشە، بەڵام لەگەڵەوە شاتوانێ لەگەڵ ئەو هەموو لێکەوتە کارەساتاویانە دەرچوون لە یەکێتی بەریتان یەکێتی ئەوروپا بڵێ برێگزت، بەڵام لەگەڵ وڵاتی ئەمریکا پەیوەندەکانی هێشتۆتەوە، بەڵام ناتوانین تەنها بەریتانیا لە کەش بخەیتە دەرەوە لەبەرەوەی کە مێژووی ئیمپریالیزمی هەبووە. بەڵام لەدەستدانی ئەم توانای ئیمپریالیە ئەتوانم بڵێم کە ئەمە سەروەتێکی باشە بۆ بەریتانیا، بەڵام لەگەڵەوەش عێراق پەیوەندی لەگەڵ عێراق وەکو ستراتیژیە بێنێتەوە. من بەریتانیم، هاوڵاتیەکی بەریتانیم. لەوانەیە بۆچوونێکی دوولایەنەمان هەبێ کە لەوانەیە سوود بەخشیش بێ. لە کۆتاییە. ئێمە هاتوینە وڵاتێکەوە کە ئێمە هەموومان قسەی لەبارەوە ئەکەین و من زۆر خۆشحاڵم کە دکتۆر عەلی تاهر حەمود لێرەیە کە بەڕێزیان بەڕێوەبەری ناوەند و سەنتەری بەیانن لێرە لە بەغدا و هەروەها بەڕێزیان سپۆنسەریشن سپۆنسەری دیداری سلێمانیشن و ئێمە باس لە وڵاتی ئێوە بکەین لەوەی کە وڵاتێکە تووشی یانی شوێنی کۆکەرەوەی هەموو بکەرەکانە هەموو لایەنەکانی دیکەیە ینی عێراق وەکو بکەر وەکو ئەکتەرێک لەو بارەوە توانیوێتی بۆ نمونە ببێتە پردی پەیوەندی لە نێوان لایەنە نارەکان و هەوڵدان بۆ نزیکردنەوەی ئێران و سعودیە لە یەکەوە بۆ نمونە. ئێمە هەمیشە وتومانە کە عێراق لە ڕاستیە لە ئێستایا گۆڕەپانی شەڕە، ئەبینین کە ئەو توندوتیژیەی کە هەیە لایەنی دەرەکی دروستیان کردووە کە وای کردووە دۆخەکە بۆ عێراقیەکان زۆر زەحمەتتر بکەن. لەم سیاقە گشتیەیە با بڵێین جەنابتان چۆنی ئەبینن عێراق چ ڕێگایەکی دەدەن بۆی بەرەو پێشەوە بڕوا بۆی هەوڵ بدا نەک بێتە گۆڕەپانی تەسفیەکردنی حسابات یاخود شەڕ و شۆڕ یاخود بێتە کۆمەڵگەیەکی سەقامگیر کە خزمەگوزاری بۆ هاوڵاتەکانی دابین بکا. زۆر سوپاس سەرەتا بۆ سوپاس بۆ ڕێزدار سەرۆک بەرەم ساڵح و هەروەها ڕێکخەرانی ئەم دیدارە و زانکۆی ئەمریکی و ئێمە لە شانازیەکەین وەکو سەنتەری بەیان بەم هاوبەشێتیەوە هاوبەشێتی لە سازدانی ئەم دیدارە. پرسیارێکت پرسیارێکی گرنگە لە ڕاستیە هەندێک کێشەمان هەیە لە کێشە هەیە لە بیرکردنەوەی ڕۆژئاوایی کە عێراق لە نێو چەند بژاردەیەکی دیاریکراوادانێکەوە کە چارەنووسی عێراق ئەڵێم چارەنووس نەوەک بژاردەی عێراق، کە چارەنووسی عێراق وەکو گەمەیەکی شەتڕەنج بێ یاخود با بڵێین گۆڕەپانی شەڕ بێ و تا دوایی و و پاساویش هێننەوە بۆم جۆرە بیرکردنەوە یەک لەوانە پێگەی جوغرافی و جیۆستراتیژی عێراق بە درێژایی مێژوو و هەروەها درێژبوونەوە مێژووییەکانی عێراق لەگەڵ وڵاتانی ناوچەکە لەوانەیە پاساو بێ بە ئەم جۆرە بیرکردنەوەیە. ئەو بۆشاییە ستراتیژییەی کە حکوومەتە یەکگرتووەکانی عێراق بەجێیان هێشتووە لە حکوومەتی پاشایەتی و تا ئێستا، بۆ نموونە شەڕ لەگەڵ کورد بۆشاییەکی ستراتیژی زۆر گەورەی لە عێراقا بەجێهێشتووە، وا کردووە عێراق گۆڕەپانی هەژموون بێ بەسەر خەڵکانی تر و وڵاتانی هەرێمایەتی و هەروەها گۆڕە بەکۆمەڵەکان دژ بە شیعەکان لە کاتی فەرمانڕەوای حزبی بەعس هەتا دوایی کودەتا سەربازییە جۆراوجۆرەکان لە مێژووی عێراقی مۆدێرنە. ساتەوەختی 2023 سروشتی سیستمی سیاسی هەر هەمووی مدێک بۆشایی ستراتیجیان بەجێهێشتووە کە وڵاتانی هەرێمایەتی و ناوچەکە وڵاتانی نێودەوڵەتی سوودیان بینەوەی قۆستویانەتەوە بۆ خۆیان لەم بارەیەوە وەروە سروشتی هەڵکشان و داکشانەکان لە سیستمی هەرێمایەتی ساتەوەختی 2003 ئەو سیستە هەرێمایەتی کە هەمبوو و شێوازی مەڵکردن لەگەڵ سیستمی نوێی عێراق تەواو گۆڕا پاش 2010 پاش شۆڕشەکانی بەهاری عەرەبی پاش سەرهەڵدانی داعش 2014 تەواو جیاوازە لە 2016 لەگەڵ خۆپیشاندانەکانی عێراق و لوبنان و تونس و ئێستاش تەواو جیاوازە لە ساتەوەختی پاش حەوتی ئۆکتۆبەر. هەموو ئەم فاکتەرانە ئەم هۆکارانە لە کاتێکا ئێمە لە عێراقا دامەزراوەی لەرزۆک و فشەڵمان هەیە کاری ئەم دامەزراوە دروستکردنی دەوڵەتێکی بەهێز نییە کە دەستکەوتی هەبێ بەڵام دەوڵەتێکە کاری دروستکردنی سازانە لە نێوان خێڵە گەورەکان شیعە و سوننی و کوردی. ئەمە لە ڕاستیە ڕێگەی داوە بەم جۆرە شیکاری و شرۆڤانە کە عێراقی وەکو چۆڵەی بەیدەقێکی شەتڕەنج لێکردووە و هەروەها بێتە گۆڕەپانێک بۆ. سڕاعات و ململانێی نێودەوڵەتی و هەرێمایەتی، بەڵام لە کۆتاییە عێراق ناچار نییە کە هەڵبژاردن بکە، یعنی لە نێوان برێگزت و هەروەها سندوقی دراوی نێودەوڵەتی، بەڵام سعودی هەردووکی هەڵبژاردووە لە ئێستاە. مسڕ بۆ نمونە چەکی پێشکەوتووی ئەمریکی هەیە، لە هەمان کاتیشا پەیوەندی زۆر بەزی بەهێزیشی لەگەڵ ڕووسیا، وەروەها ئێمە ڕووی دەممان ئاڕاستەی کۆمەڵگەی نێودەوڵەتی کە پێیان ئەڵێین کە عێراق ناچار نییە لە نێوان ڕووسیا و ئەمریکا یەکیان هەڵبژێرێ. ئێمە شەڕمان لەگەڵ سین نەبوو بە درێژایی مێژوو لەگەڵ چین، بەڵام کێشەیەک هەیە، ناوسەنگیەک هەیە لەم پەیوەندییە. من دەرک بەوە ئەکەم و ئەزانم و پێی پێبم. لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ نموونە ستراتیجیەکی وازح و ڕاگەیەنراو و بڵاوکراوی لەسەر وێبسایت لەس بەرامبەر بە عێراق ئەڵێ ستراتیجیەت واتە هەنگاوەکانی جێبەجێکردن، بەڵام کاتێک کە لەگەڵ چینیەکان قسە ئەکەین چینیەکان ئەڵێ ئێمە ستراتیجیەتمان نییە، ئێمە دەستپێشخەریمان هەیە. دەستپێشخەری واتە پێویستە عێراق بچێتە ژێر باری تێچووی دوورکەوتنەوە لە یەکگرتووەکانی ئەمریکا. بۆ ئێمە ئەم بونیادە بەهێزەمان نییە بتوانین ئێمە ئەم دەستکەوتە بەدەست بێنین، چونکە دامەزراوەکانی ئێمە سەرقاڵی بنیادنانی سازانی ناوخۆییە، وەڵای توانا و تەحەمولی چوونە ژێرباری تێچووی دوورکەوتنەوە لە دامەزراوەی دەوڵەتی و سندوقی داوی نێودەوڵەتی و هاوپەیمانی نێودەوڵەتیمان نییە، ئەوەی کە ڕووسیا کردوێتی. بەڵام لە هەمان کاتە باش نییە و ڕاست نییە ئێمە عێراق یاخۆ بژاردەی عێراق ئەوە بێ کە چارەنووسی ئەوە بێ کە گۆڕەپانی شەڕ و شۆڕ بێ. ئەوەی لە عێراق داوا کراوە کە دەروازەیەک بێ، دەروازەیەک بۆ ناوچەکە و بۆ جیهان. خەونێکی عێراقی دێرین هەیە کە وڵاتانی کەنداو بەسێتەوە بە وڵاتانی ئەوروپا. ئێستا پێیوترێ ڕێگا و ڕێڕەوی پەرەپێدانی نێودەوڵەتی و خەونی هەبووە بۆ گەیشتن بە دەریا سپی ناوەڕاست و عێراق ئەتوانێ ئەو ڕۆڵە ببینێ. ئەمە لە چوارچێوەی و پلانە تەواوکارییە کە چین لە دەستپێشخاری تیمی ئاوریشم الحریر و هەروەها گرنگی پێدانەکانی کۆمەڵگە بە عێراق، ئەوەی کە داوا کراوە و پێویستە دیدگایەکی یەکخراو و ستراتیجی هەبێ، یەک سیاسەتی دەرەوەی عێراقی هەبێ بە دۆناسێتی فرە ڕێچکە کە لە ئێستا عێراق نییەتی تا ئەم ساتەوەختەی من قسەی تیا ئەکەم و پێویستە ئەم دیدگا ستراتیژیە، ئەم دنیابینیە بتوانێ ئەم هاوسەنگیانە لە خۆ بگرێ و عێراق توانای ئەوە هەیە بە دڵنیایی کە بتوانێ ئەو کارە بکا و سوپاستان ئەکەین. ئێمە تۆزێک کاتەکەمان کەمتر لەبەردەستدا، ماوەی 20 شتێک خولەکمان ماوە. تەنها دەمەوێت زۆر پرسیاری زۆر کورتتان لێ بکەم. پرسیارەکان لەوانەیە دوور و درێژ بێ، ناکرێ وەڵامەکەی لە دوو خولەک زیاتر بێت. باشە بەڕێزان، ئەوە دەسەڵاتی ئۆتۆکراتیانەی من وایە، لەوە زیاتر کاتان پێ نادەم. دەمەوێت دواتر هەندێک پرسیار لە بەڕێزان بەشداربووەکانیش وەردەگرین. جەماوەر ی بەشدار بوو باسی ئەوەت کرد کە دەزانین ئێمە باسی ڕۆڵی چاینا دەکەین، چین دەکەین لە گەشەپێدان و لە ناوچەکەدا، بەڵام تا ئێستا ئامادەیەکی چینیمان بینیوە لە ڕووی ئابووریەوە لە ناوچەکەدا، وەبەرهێنان لە ژێرخاندا، لە بنیادناندا، لە ئاوەدانکردنەوە و پەیوەندیەکی باشی هەیە لەگەڵ هەموو لایەنێکدا، کە ئەمە شتێکی زۆر سیاسەتێکی زۆر زیرەکانەیە، بەڵام زوو یا درەنگ لەوانەیە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاش لە ناوچەکەدا بوونیە. ئایا چین چ ڕۆڵێکی سیاسی دەبینێت لە ناوچەکەدا وەکو دەسەڵاتێکی جێگرەوە لە ناوچەکەدا؟ ئەگەر یەکەین لە نیشانەکانی ئەوە ببین کە چین بە شێوەیەکی سەرکەوتوانە ڕێکوتنی نێوان ئێران و سعودی ڕێکخست، سەرەتا پێش هەموو شتێک ئەگەر ئەو ڕێککەوتنە باشتر بکرێت، بەرەو پێشتر بچێت، هەروە ڕۆڵ چاپیا ڕۆڵی نێوەندگیری دەبینێت لە ناوچەکەدا بەهۆی پەیوەندیە باشەکانتان لەگەڵ هەموو کەسێکدا، بۆ نمونە لە یەمەن یان لە عێراق بۆ نمونە. ئەگەر بتوانین لەسەرەوە لێدوانمان پەیوەندیەکانی چین لەگەڵ وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. پەیوەندیەکی گشتگیرە، نەک تەنها لە بواری اقتصادیدا نییە، لە بواری ئابووریدا نیە، لە بواری سیاسیە، ڕسەقافیە، ڕۆشنبیریە. سەبارەت بە پرسیارەکە و ڕێکخستن و نێوەندگیریکردن پەیوەندی نێوان ئێران و سعودیە، گرنگترین شت ئەوەیە کە ئیرادەی ناوخۆیی لە وڵاتانەدا بۆ چەند ساڵێک ململانێ بوو لە نێوان سعودیە و ئێراندا. هەردوو لایەن ئامادە بوون کە تەسوی جیاوازەکانیان بکەن لە ڕێگەی گفتوگۆ و حیوار و ڕاوێژکاری سیاسی. ئەمەش پێویستی بە هاوکاری وڵاتانی تر هەبوو کە ئەندامن و کاریگەرن لە زۆر بواری تردا بۆ ئەوەی ئەو بەرژەوەندی هاوبەش و بنیاننانی متمانەی دوولایەنە دروست بکرێت. ئێمە بینیمان کە هەمومان سوودەکانیمان بینی، سوودەکانی ئەم ڕێککەوتنانەمان بینی. ئەمە وای کرد هەرێک لە سعودیە و ئێران و چین و عێراق و عەمانیش سوود لەو هاوکاریانە وەربگرن، لە هەوڵەکان وەربگرن لەو پێناوەدا. بۆچی سعودی و ئێران پەنایان بۆ چین برد وەکۆ ناوەندگیرێک؟ لە ئەوەش دەکەوێتە سەر ئەوەیە کە پەیوەندی ئێمە بەس بواری ئابووری نییە، بەڵکو بواری سیاسیشە و سەقافیشە. هۆکارەکەی دەگەڕێتەوە ئەوەی کە پەیوەندیەکانی چین لەگەڵ سعودی و ئێران شەراکەتێکی استراتیجی شامیلە، گشتگیرە و ئێمە دژمناتی ناکەین. ئەو هەموو وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست وەکو دۆستی خۆمان دەبینین. سقەیەکە باوەڕپێکردنێکی دوولایەنە هەیە، پەیوەندی سعودی ئێرانی و بەرژەوەندی هەردوو لایەن لە ئاشتی و حیوار و لێکتێگەیشتن و سەرکەوتنی سیاسەتێکی ڕاوێژکاری وەکو بەدیلێک بۆ توندوتیژی. بۆیە سەبارەت بە خاڵاو بەشەکانی ئێمە وەکو دۆزینەوەی چارەسەرەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئسلوبی ئێمە ئەمە شتە، ئەوەیە کە حیوارە، گفتوگۆیە، ڕاوێژکاریە، پرس بە یەکترکردنە. ئێمە ئەو ڕۆڵە دەبینین لە سێ ئاستا. یەکەمیان چین، دەوڵەتێکی کە ئەندامێکی هەمیشەیی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکانە و ڕۆڵی هەیە لە و پشگیری بڕیارەکانی نەتەوە یەکگرتووەکان دەکات کە ئەو بڕیارانەی کە پەیوەندی بە وڵاتانی پەیوەندیدارەوەیە بۆ دانیشتن و گفتوگۆکردن لەسەر ئاشتی. ئەمە ئەمە ئەوەمان لە مەلەفی یەمەندا ئەنجامدا. و دووەم خاڵ، گرنگترین شت، ئێمە هەمیشە هەوڵ دەدەین کە ئەو دوو وڵاتە پەیوەندیدارانەی کە هەن گفتوگۆ بکەن، حیوار بکەن، ڕاوێژکاری بکەن. خاڵی سێم، پێمان وایە کە هەموو کێشەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست جۆرێک لە کەموکوڕی هەیە لە گەشەپێداندا. ئەگەر گەشەپێدان هەبێت کلیلێکی ئاڵتونیە بۆ چارەسەرکردنی زۆرێک لە پرسەکان. بۆیە هەمانگی ئێمە لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاستدا جەخت لەسەر گەشەپێدانە، بە تایبەتی لە عێراق، لە بنیادنانەوەی عێراق ئەمە کاری و ڕۆڵمان بینی و بەشداریمان کرد و بەشداریش دەکەین لە ئایندەی بنیادنانەوەی وڵاتەکە. زۆر سپاس. دەست خۆش. پێشتر ئەوەمان بینی ئەتوانین زۆر گفتوگۆ بکەین لە دوای کۆنفرانسەکە، باس لە جیاوازەکان بکەین کە لە تێڕوانینی ئێمەدا هەیە، بەڵام ئێستا مەجای ئەوە نییە، دەرفەتی ئەوە نییە. ئەمێ پرسیار لە بەڕێزیان خاتوونینا بکەین کە لە ئەو لایەنە تایبەتانە چین کە کەمیان کردووە لە ڕۆڵی ببوونە هۆی کەمکردنەوەی ڕۆڵی ویلایەتە یەکگرتووەکان لە ناوچەکەدا. هەر گفتوگۆ هەیە دەربارەی کە پشت دەبەسێت لەسەر ئەوەی پەیوەندی بە هەڵبژاردنەکانی مانگی ئۆکتۆبەری ئەمریکاوە هەیە، یان ئەگەری گەڕانەوەی کشانەوەی سەربازانەی ئەمریکا لە سووریا. ئەمە ڕۆڵێکی گەورەی دەبێت لە سووریا. ئەمە چۆن رووسیا چۆن پێگەی چییە، هەڵوێستی چییە دەربارەی ئەم بارودۆخە، ئەو فەوزایەی کە ئەکرێ ڕوو بدات لە میانەی کشانەوەی هێزەکانی ئەمریکادا؟ و ئەمە گرنگە بۆ کوردانی ناوچەکە، هاوڕێیانی کورد کە ئەوان ئەکتەری سەرەکین کە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە سووریا پاڵپشتی سەرەکی ئەوانی کردووە. کێ ڕۆڵی جێگرەوەی ئەمریکا دەبینێت لە ناوچەکەدا؟ ئەمە پرسیارێکی. گرنگە زۆر، چونکە ڕووسیا بنەمایەک بنکەیەکی سەربازی خۆی هەیە کە سووریەکان دەپارێزێت. بۆ لەم چەند ساڵەی ڕابردوودا من پێشتر سەردانی ئەو ناوچانەم کردووە، هەروە سەردانی ناوچە دەریایەکانیشم کردووە لەو ناوچان ناوچەی تەرتوس و ئەمەش لە فراوانبووندایە لە سووریا. سووریا وەکو نمونەیەکی زۆر باشی بۆ نمونەیەکی دەقیقە وردە بۆ نەبوونی متمانە، نەبوونی هەماهەنگی لە نێوان بکەرە سەرەکیەکان، چونکە چەند جار ئەمە وەکو رووسیا پێشنیارمان کرد بۆ ئەمریکیەکان کە مەسەلەی ڕەقە لە سووریا، رووسیا گوتی ئێمە کێشەی ئێرهابمان هەیە، تیرۆرمان هەیە، کێشەیەکە بۆ هەموو لایەنێک و یەکێ لە هەوڵەکانی ئێمە ئەوەیە کە شاری ڕەقە ئازاد بکەین پێکەوە. من باش دەزانم کە ئێمە و سەرکردەکانی عسکەری و سەربازی رووسیا ئەمە پێشنیارەی بۆ ئەمریکا کرد لە ساڵی 2014 دا، لە ساڵ 2015 دا و بیرمێ کە سەرۆک پۆتین گوتی کە لە نەتەوە یەکگرتووەکانیش هەوڵیدا باسی گرنگی ڕووبەڕووبوونەوەی تیرۆری کرد، بەڵام وەڵام نەبوو. ئێمە هەستاین بە پرۆسەی ڕووبەڕووبوونەوەی تیرۆر لە سووریادا، ئەویش بە پشتبەستن بە خۆمان، بە پشتبەستن بە هەماهەنگی لەگەڵ هاوبەشەکانمان لە وڵاتەکانی ترەوە و پرسەکەمان شکست پێێنە کە پرسی گۆڕانکاری نیزامەکە لە سووریا. ئەمە کێشەیە چونکە مەترسی بۆ بەرژەوەندی ئابەش دروست دەکات. بەداخەوە جیهان بەو شێوەیە نییە و بۆ ئەوەی چەمکی ڕوونکردنەوەی ئەوێ وەکو شەترەنجای ئەمە تەرحی ئێمە نییە، ئەمە ڕۆژاوایە کە ئەمە بەو شێوە تەرح دەکەن. ئێمە لە ڕێکخراوی بریکس و یا سنووقی دراوی نێودەوڵەتی ئێمە بریکس تایبەتمەندی خۆیەکە وەکو بەڕێزتان باستان کرد کە سعودیە ئەکرێ هەمانگی بکات لەگەڵ سندوقی دراوی نێودەوڵەتی و ئەکرێ لامان کە چە ئەندام بێت لە بریکسیش و ئەندامیش بێت لە بریکس. لە هندستان و چین بۆ نمونە پەیوەندیان ئاسان نییە ئەم دوو وڵاتە بامان شێوە، بەڵام لە ماکادا ئەندامن لەم دامەزراوەیەدا و بیرکردنەوەیەک لە هەندێک دامەزراوەی نوێ، بنەمای نوێ کە لەسەر ئاستی شانۆی نێودەوڵەتیدا یاری بکەین ڕۆڵمانەوێ. بەڵێ دامەزراوەی نەتەوە یەکگرتووەکان ئێستا لاواز بووە، بریکس بەدیل نییە بۆ نابێ بە بەدیل، بەڵام ئەکرێ بنەمایەکی نوێ بۆ هاومانگی دابمن. رووسیا بە پێچەنەوە دەڵێ ئێمە ئەبێ هەوڵ بدەین نەتەوە یەکگرتووەکان پارێزراو بێت. ئیداری بایدن بە هەمان شێوە پشتگیری دەکات. ترەمپ بە ئاشکرا دەڵێ ئەمریکاکان پێویستیان بەوە نییە. ئێمە دەڵێن ئێمە پێویستمان بە شتێکی تازەیە، بەڵام پێویستمان بە پاراستنی دامەزراوە کۆنەکانیش هەیە بۆ ئەوەی دوورکەوینەوە لە فەوزای زیاتر. لەمە کاتە دوای گەڕانەوە سەبارەت بە کشانەوەی ئەمریکا لە سووریا، ئەمە هەمیشە دەیڵێن، رووسیا هەمیشە دەڵێت کە سووریا هێشتا دەوڵەتێکە دابەش بووە. بۆچی تورکەکان لە باکوورن، بەشێکی ناقانونی لەوێن، کە لە کاتێک ئێمە پەیوەندێکی زۆر باشمان لەگەڵ تورکەکان هەیە، بەڵام ئامادەی ئەوان لە باکووری تورکیا ئامادەگی گونجاو نییە. لە ڕۆژهەڵاتی سووریاش بامانشەوە ئامادە ئیلادەیەکی تر نەتیجەیەکی ئیجابی نابێت لە ڕووی اقتصادیشەوە، لە ڕوانگەی تیرۆریشەوە مەترسی هێشتا بوونی هەیە. بۆیە هەر هەتا کشانەوەی ئەمریکا لە سووریا نزیک بێتەوە ئەوە باشتر دەبێت. بەڵام تاکید ئەمە مەوزوع پەیوەندی بە ئامادەی ئەمریکایە لە عێراقدا و بە تایبەتیش لەم ئەم ئامادەی لەم ناوچەیەدا. بەڵام من متمانەم نییە بە ئەمریکیەکان سەبارەت بەم خاڵان. من نازانم کە هەڵوێستی ئێوە چیە لەو ڕوانگەوە. پێم وایە کە ئەوان دەیانەوێ بە شێوەیەک لە شێوەکان بە شێوەیەک لە شێوەکان واز لە سووریا ناهێنن، بە ئاسانی دەستبەرداری سووریا نابێ ئەمریکا. ئەمە هەڵوێستی رووسیا جیاوازە. ئێمە دەمانەوێت سووریا دەوڵەتێکی یەکگرتوو بێت. بە هەمان شێوەی دەمان گوت ئەمانەوێ عێراق دەوڵەتێکی یەکگرتوو بێت. بیرمێ کە خەبیرەکانی ئەمریکا چەندین جار دەرکەوتن نەخشیان دەردەکرد بۆ عێراق کە عێراق دابەش بێت بۆ سێ دەوڵەت. بەڵام ئێمە هەمیشە ڕەخنەمان لەوە دەکرد و پێ دەمانگوت کە پێویستەکە عێراق بەهێز بێت و پێویست توانای هەیە بە قووەت بێ ئەگەر یەکگرتوو بێت. زۆر سپاس خاتو ئێلینا. ئامادەی ڕووسیا لە ئۆکرانیا نامەوێ بڵێم نایاسایە، بەڵام پێم وایە خاتو ئێلێنا باسی سەرۆکایەتی ترەمپی کرد و کەیسەکەی ئەوی کرد و ئێو سیاسەتی گۆڕانکاری سیاسەتی ئەمریکا چۆن دەبینن ئەگەر هاتوو ترەمپ هەڵبژاردنەکانی سەرۆکایەتی براوە بوو و وەکو سەرۆک مایەوە؟ بەڵێ، هەوڵ دەدەم لە ماوەی دوو خولەکەوە وەڵامەکەت بدەمەوە. پێم وایە زۆر شتی زیاتر هەیە لە بەردەوامی هەیە لە نێوان ترەمپ و دیموکراتەکان. من دیموکراتێکی دژە ترەمپم، بەڵام کە دێتە مەسلەی سیاسەتی دەرەوە لە زۆربەی ئەو پرسیارانەی کە ئەمریکا ڕۆڵی خۆوێرانکردنی بینیوە، بەشێکی زۆری پەیوەندی بەو پرسانەوە هەیە کە سەبارەت بە عێراق هەم دیموکراتەکان و هەم ترەمپ شکستیان هێنا لەوەی کە وەکو پێویست سیاست لە عێراقدا بکەن. سەبارەت بە سووریا جیاوازەکە ئەوەیە کە من دەیبینم بایدن دەیەوێت تا پێی دەکرێت بمێنێتەوە لە سووریا بەو جۆرێک ئاڵۆز نەبێت و بۆ ئەوەی کە بە شێوەیەکی باش بتوانێت لە سووریا بکشێنەوە بەو مەرجێک کە خۆی دەیەوێت. لە ئێستادا پلانی بۆ دادانێ بۆ بتوانین لە دوای خۆمان چارەسەرێک جێبێڵین بۆ پرسی داعش و کوردەکان کە لە ڕۆژهەڵاتی سووریا دەژین. هەروە بە شێوە لە شێوەکان ئێستا دیموکراتەکان لە ترەمپ دەیەوێت پەلاماری دیموکراتەکان بدات، ئەو دەیەوێت ڕەخنە لەو سیاسەتە بگرێت. بۆیە ئەوەی کە من دەبینم ڕوو دەدات کە ئیدارەی ترەمپ زۆر خراپ بوو، نەبوونی سیاسەتێکی گشتگیری سەرکەوتوو لەو کاتەدا کە ئەمە بوو بەهۆی ناسەقامگیری بۆ کوشتن و تیرۆرکردنی قاسم سولەیمانی کە ئەمە خۆی لە خۆیدا ئەمە دژی سیاسەتی یاسای نێودەوڵەتی بوو. ئەمە بارودۆخەکەی زۆر ئاڵۆزتر کرد و ئەمەش وای کرد بەرژەوەندی ئەمریکاش بکەوێتە مەترسیەوە. بۆیە ئەو سیاسەت ئەو کێشانێک کە ئێستا ئەمانە لە سیاسەتی ئەمریکادا هەم کەم کوڕیشی تێدایە کە ئێستا بە هەندێک لە نەبوونی چاوەڕوانی هەیە کە نەبوونی توانای پێشنیار پێشبینیکردن هەیە و هەروە ئەمە کاریگەریشی دەبێت لەسەر ئیسرائیل و فەڵەستین. بۆیە دیسانەوە دەڵێم کە ئەمە کاریگەری هەیە تا بێت کاریگەری هێزێکی گەورەی وەکو ئەمریکا لە ناوچەکەدا کەم دەبێتەوە و بەڵام ناتوانین پێشنیاری ئەو سیاسەتانە بکەین. دەست خۆش خاتو لینا. هەندێک زلێزەکانی ناوچەکە کە تا ئێستا باسمان کردووە وڵاتانی عەرەبی وەکو ئیمارات و وڵاتانی دیکە عەرەبی لە ناوچەکەدا، ڕۆڵی ئەوان چۆن دەبینی لە ناوچەکەدا کە چ پەیوەندێکیان هەیە بە عێراق و لوبناان و ناوچەکانی ترەوە؟ ئەگەر لە دوو دەقیقەدا. دەست خۆش سپاس. ئێمە هەندێک شتمان بیست دەربارەی چین. ڕاستیەکەی ئەوەی هیچ وڵاتێک لەم ناوچەیەدا ناوێت خۆی بخاتە کامپێکی تایبەتەوە کە مەسلەی رووسیا ئەوە رووسیا لە ڕاستیدا کە هەوڵ دەدات ئەم جۆرە گێڕانەوە باسکات. ئەمە ڕاست نییە. هەرێمەکە بۆ شێوەیە جیان نابینێ بە چەند تەوەرێکی جەمسەرێکی جیاواز. لە ڕاستیدا لە وڵاتانی خەلیج و پەیوەست بە عێراقەوە تا دێت هەر لایەنێکی سیاسی دەیەوێت خۆیان وەکو بکتەرێکی سیاسی کە ئاجێندێکی تایبەتیان هەیە و ئەمان دوای ئەو شتانە دەکەن کە ئەمریکا دەیەوێت. هەر لەبەر ئەوەی ئەوان گفتوگۆ کراوە دەبێت لەگەڵ وڵاتانی رووسیادا، لە لەبەرەوەی سعودیە هەوڵێکی دیبلۆماتیکی یاوە لەگەڵ ئێراندا گفتوگۆی کردووە. ئەمە دەربارەی ئەوانە کە دەیانەوێت خۆیان. وەک لەلایەن ئەمریکا و ئەمریکا و کۆمەڵگای نێودەوڵەتیە ڕۆڵ و پێگەی خۆیان. ئەمە هەموو فانتاسیەکانی ڕووسیایە کە دەیانەوێت خۆیان وا ببینن وەکو بەدیلێک ببینن، بەڵام ئەمە ڕوونادات کە مەسەلەکە دێتە سەر ئەم وڵاتانە، چونکە ئەم وڵاتانە دەیانەوێت پەیوەندییان کراوە بێت لەگەڵ هەموو لایەنە تر، ئایا لە ڕووی سیاسی یا لە ڕووی ئابووری. ئەمە شتێکی پێ باشە، پێم وابێ ئەمە گۆڕانکارییەکە لە ڕوانگەی دیپلۆماسیەوە و هەر لەبەر ئەمەیە کە وڵاتانی خەلیج چیتر سیاسەتێکیان نییە کە ڕاستەخۆیان نییە هاوکاری پێشکەش بە لوبناان ناکەن بە بێمەرج. ئەوە کۆتایی هات. ئێمە بیر لە ئەولەوێت و ستراتیجیتی خۆیان دەکەنەوە لە داڕشتنی سیاسەتی دەرەکی خۆیان، ئەژ بیر لە خۆیان بکەنەوە ئەوان وەکو بکەری سەر بە وڵاتانی عەرەبی ببینن و لەژێر چەتریەواندا کار بکەن. بۆیە ئێمە پێویستەکە ئەم گۆڕانکاریە ببینین کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوویدا و پێمە بە ئەمە گۆڕانکاریکی ئیجابی نەری ئەرێیە. دەست خۆش، زۆر سپاس. ئەمە ڕێگە بە من دەدات کە پرسیار بکەم بەڕێز لە کاک دکتۆر عەلی کە وەڵامی زۆر لەو پرسیارانەی جەماوەر بداتەوە. ئێوە جەختان لەسەر پێگەی عێراق بوو لە ناوچەکەدا لە جیهاندا. ئەمە پرسیارەکە دەخوێنمەوە بۆ تۆ، ئەمیان پەیوەندی بە یەکترەوە هەیە. پرسیار دەکەن ئێمە جیۆگرافی عێراق دەزانین کە گرنگێکی زۆری هەیە لە سنووری نێوان وڵاتان. عێراق چۆن دەتوانێت سوود لە پێگەی جیۆستراتیجی خۆی وەربگرێت بۆ ئەوەی وەکو لە نێوان ئەو ململانێی زلهێزەکان هەیە و بۆ سەقامگیری و عێراق ئەتوانێت چ ستراتیجێک بەکاربێنێت بۆ کەمکردنەوەی کاریگەریەکانی ململانێی ناوخۆیی لە وڵاتەکەدا؟ ئەمە بەشێکی تری پرسیارەکەیە. کاک محەممەد دەڵێ عێراق ئەتوانێت چه هەوڵێ بکات بۆ پەیوەندێکی هاوسەنگی هەبێت کە بەهۆی کێبرکەکانی نێوان چین و ئەمریکاوە تقریبا پرسیارەکان لەیەکەوە نزیکن. ئەتوانین پرسیار بکەین سەبارەت بە بەرژەوەندی ئابووری و پەیوەندی ئابووریەکان. ئەکرێ بەڕێزتان بە کورتی باسی وەڵامی ئەو پرسیارانە بدەنەوە. دەست خۆش، زۆر سپاس. لە ڕاستیدا عێراق کێشەی ناوخۆیی هەیە کە پێویستەکە تەرافی پێ بکەین. کێشەکانی عێراق ئەو سیستەمە سیاسی کە هەیە وەکو باسم کرد و ئاماژەم پێدا، ئەو سیستەمە سیاسی کە لە دوای 2003 وەها داڕژراوە کە تەوافقی هەبێت لە نێوان قەبیلە و پێکهاتە جیاوازەکان، وەک لە سیستەمێکی سیاسی بەهێز کە دەستکەوتی گەورەی نوێی هەبێت. ئەمە بۆ مانایە دێت کە زۆر قورسە کە بتوانین سیاسەتێکی خارجی دابڕێژین، یەکگرتوو دابڕێژین و نوێ دابڕێژن. پێم وابە کە لایەنێکی چارەسەرەکان پەیوەندی بە ئەو بانگێشانە هەیە بۆ گرێبەستێکی نوێی کۆمەڵایەتی کە چەند ساڵێکی ڕابردوودا خەڵکی عێراق داوە. ئێمە لە ناوەندی بەیان پرۆژەی تایبەتی خۆمان هەیە بە ئەو گرێبەستە کۆمەڵایەتی نوێیە کە تەرکیزی لەسەر کاریگەری دامەزراوەکانی ناوخۆی عێراق هەبێت لە ناو دەوڵەتی عێراقدا. هەروە قبوڵکردن و پەسەندکردنی سیستەمی سیاسی خۆی لە خۆیان لەبەردەم ئاڵنگاریی و بەربەستێکی گەورەدایە. ئەمە ڕووبەڕووی حکوومەتی دەوڵەتی عێراقی دەبێتەوە لە ناو سیستەمەکەدا. ڕاستە سیستەمی سیاسی کە شەرعیەتێکی تەواوی هەیە پابەندی قانون و یاسا و دەستور و یاسا و دانانەکانی دەوڵەت هەیە، بەڵام قبوڵکردن و پەسەندنی ئەم سیستەمە سیاسیە لە ڕوانگەی بنکەی جەماوەری دەنگدانەوە لە هەر هەڵبژاردنەکە ڕێژێکی زیاتری ڕساسیەیە کە خەڵکان بەشداری سیاست ناکەن، کە زۆر جار ئەمە وەکو ناڕەزاییەکە، ئەمە دەنگێک نییە، دڵنیان نییە لە ئایندەی سیاسی سیستەمە سیاسەکە. ئەمە قورسە کە بتوانیت کە ئەو هەموو تەیار و بزوتنەوە سیاسیانە کە بە ڕێگەی خۆیان هەڵبژێرن، ڕێگەیەکی ستراتیجی هەڵبژێرن و سەقامگیری بۆ وڵاتەکە دابین بکەن. لە ڕاستیدا ئەمە لایەنێکی ڕەشبینیە، بەڵام لە لایەنی گەشبینیش گفتوگۆی جدی هەیە لە نێوان کۆمەڵگەی شیعی خۆی بە تایبەتی و لە نێو بەو مانای کە پەیوەندیەکان، پەیوەندیە مەزەبیەکان کە تێیدا زۆرینەکان تێدا بەشداری لە عێراقدا لەگەڵ ئێراندا، ئەمە بەو مانایە دێت کە دەوڵەت و هاوڵاتی بوون و ناسنامەی نیشتمانی و پێمە ئەم گفتوگۆیانە ئەنجامێکی باشی دەبێت. و وردە وردە وەڵامدانەوەی بە سوودی دەبێت. و خاڵی کۆتایی دەمەوێت باسی کەین ڕێگەی گەشەپێدان کە ئەمە پڕۆژەیەکە حکوومەتی بەڕێز سەید سوودانی پشتگیری دەکات. ئەم پڕۆژەیە پڕۆژەیەکی عێراقی کۆنە، زۆر کۆنە، زیاد لە 90 ساڵە کە کاتی خۆی پێیان دەوت ڕێگەی بەغداد و بەرلین. ئەمە دواتر گۆڕا بۆ ناونانی لە ساڵانی هێشتاکانە ناوەکەی گۆڕا، ئێستا پێی دەوتێ ڕێگەی گەشەپێدان. و ئەم ڕێگەیە خۆی یەکێک لە پرۆژە ستراتیجیەکان کە تێیدا دەتوانێت هەمانگی ئەقلیمی بەدی بێت و ئەمە ئەو ڕێگەیە پێگەیە کە ئێمە پشتگیری دەکەین و هیوامان وایە ئەم پرۆژەیە سەرکەوتوو بێت. زۆر سپاس. پێم وابێ ئەوەی کە بەڕێزتان باستان کرد بۆ ئەوەی خۆی بپارێزێت لە کاریگەریە شەڕانگێزەکانی دەرەوە، پێویستەکە عێراقێکی بەهێزمان هەبێت، عێراقێک سیاسیەن ئابووریەن بەهێز بێت. و لامڕۆ هەمان شتیش ڕاستە بۆ کوردستان، هەرێمی کوردستان. ئەگەر هەرێمی کوردستان ئەوێ بەهێز بێت، سربەخۆی خۆی ئەبێ لە ئایندەدا یا سربەخۆی خۆی پێویستەکە لە ڕووی سیاسی و لە خۆیەوە بەهێز بێت. ڕێگە نەدەن کە پرۆسەی سیاسی لاواز بێت و داڕمێت. بۆیە پارتەکان پێ کە لە کوردستان هەمان شت بۆ کوردستان و عێراق ڕاستە کە بەرژەوەندی یان نییە، تەنها گرنگی بە گیرفانی خۆیان دەدەن، پێویستەکە گرنگی بە وڵاتەکە بدەن. زۆر سپاس بۆ ئەم پانێل. ئێمە کۆتا پانێلین لێرەدا، کۆنفرانسەکە کۆتایی پێدەینین و سپاستانەکەم لە کۆتاییدا دەستخۆشی پێزانینمەیە. زۆر سپاس، زۆر سپاس. تکا بەڕێزان بۆ چەند چرکەی لە جێگەی خۆتان بمێنەوە، سپاستان دەکەین. ئێمە ویستمان سپاسێکی تایبەتتان کەین بە ناوی زانکۆوە کە لەو ڕێگە دوورەوە هاتن و تەشریفتان وان. چەند خاڵێک دەمەوێت بڵێ، ئێستا نانی نیوەڕۆ دەخۆین و دواتر round table مان دەبێت کاتژمێر 4 دەست پێ دەکات سەربارە تەندروستی گشتی کە دانیشتێکی تایبەتە، دانیشتنێکی تایبەتمان دەبێت دەربارەی سنجار. زۆر سپاس بۆ بەشداریکردنتان، دەستان خۆش بێ و لەشتان ساغ.